کتێب باشترین هاوڕێ. کتێبی ڕێگای عاشق نووسینی ئێکنات ئێسواران، وەرگێڕانی هاوار ئەحمەد هەڵەبجەیی. خوێندنەوەی سیپان سەلیم، دەرهێنانی یادگار ڕواندزی. سڵاو خۆشەویستان لە بەرنامەی ئەمجارەی کتێب باشترین هاوڕێ کتێبی ڕێگای عەشق چیڕۆکی گۆرانی ڕۆحی ماهاتما گاندی دەخوێنینەوە بەهیوام سوودێکی بۆ هەموومان هەبێت. دەروازەیەک بۆ ناسینی نووسەر. ئیگنات ئیسوارانی نووسەر قۆناغی منداڵی خۆی لە خێزانێکی دایکسالار و کۆندا لە ویلایەتی کرلایی هندستان بەسەر برد. تازە خوێندنی بە کۆتا هێنابوو کە بۆ پەی بردن بە نهێنی و زاڵبوونی گاندی بەسەر نەفسی خۆیدا ڕۆشتە دیداری ئەو زاتە. پاش چەندین ساڵ لە خولێکدا کە زۆر بە جدی لە ژێر ڕێنوێی و ئیلهامەکانی مامۆستا ڕۆحیەکەی داپیرەی سەرقاڵی پڕۆڤەی مەدیتەیشن بوو وەک وتاربێژ و مامۆستا چەند سەرکەوتنێکی پیشەیی وەدەست هێنا. کاتێ کە بۆ بەسەرکردنەوەی ڕێکخراوی فوڵبرایت چوو بۆ ئەمریکا، وەک بەڕێوبەری بەشی زمانی ئینگلیزی لە یەکێک لە زانکۆ گەورەکانی هندستان خزمەتی دەکرد. لە ساڵی 1960 سەنتەری میرنشینی چیای شینی لە شاری برکلیی سەر بە ویلایەتی کەلیفۆرنیا دامەزراند. لەو کاتەوە هەموو هەواڵی خۆی تەرخان کردووە بۆ فێرکردنی میدیتەیشن و بەو کەسانە کە ژیانێکی خێزانی و کۆمەڵایەتی چاڵاکیان هەیە. ئیسواران جگە لە پەرتوکی ڕێگای عەشق چەند پەرتوکێکی تری وەک میدیتەیشن، پەرتوکی دیسی مانترام، بهاگواد گیتا، بۆ ژیانی ڕۆژانە و وتووێژ لەگەڵ مەرگدا و ئامانجی بەرزیشی نووسیوە. کۆمەڵێک وتەی کورتی عارفە گەورەکان و کتێبەکانی کۆکردۆتەوە. ئەم پەرتووکە لە ژێر ناوی خودا ڕووبارەکان دەخاتە ڕێ بڵاو بکاتەوە. وەرگێڕانی کاتا ئۆپانیشاد و سی ئۆپانیشاد لە بەرهەمەکانی ئەوە. ئیسواران لە گۆڤاری وەرزی چرای بچووکیش لە سەنتەری میدیتەیشن بەڵاو دەکاتەوە و هەندێ جار وتار دەنووسێ. من کەسێکی خەیاڵاوی نیم، بەڵکو کە بانگەشە دەکەم ئایدلیستێکی کردار گەرم. بانگەشە دەکەم کە مرۆڤێکی تەواو ئاسایی و تواناستەکانم لە هی کەسی ئاساییش کەمترە. بە هیچ شێوەیەک ناتوانم بانگەشەی ئەوە بکەم کە بۆ گەیشتن بەم پلەی لە خۆپارێزی و وەها ڕوحێکی داماڵراو لە توندوتیژی و خاوەنی هیچ جۆرە تایبەتمەندییەک بووم. هەموو ئەو هۆکارانە کە توانیان من بگەیننە ئەم پلەیە، گەڕان و بەدواداچوون و ماندوونەناسیم بوو. بچووکترین گومانم نییە لەوەی کە هەر ژن و پیاوێک دەتوانێ بگاتە ئەو شوێنەی کە من پێی گەیشتووم، بەو مەرجەی هەموو ئەو هەوڵانە بەکار بهێنن و هەمان ئارەزوو و باوڕ لە خۆیاندا پەیڕەو بکەن. پێشەکی، پێم وایە کە مێژوونووسانی ئایندە نەک وەکو چەرخی ئەتۆم بەڵکو وەکو چەرخی گاندی دەڕواننە ئەم سەدەی ئێمە. ساڵی 1966 بۆ یەکەم جار لە کۆڕێکدا لە زانکۆی کەلیفۆرنیا لە بڕکلی گوێبیستی ئەم ڕستەیە بووم. قسەکەر وتار خوێنەکە یەک لە مامۆستایانی بانگهێشتکراو بوو بە ناوی ئیکاناد ئیسواران لەو کاتەدا هەرچەندە بە چاوی ڕێزەوە ڕوانیمە وەها هەستێک تەنانەت بۆ ساتێکیش بە هزرمدا نەدەهات کە وشە بە وشەی ئەم ڕستەیە بە واتای وردی تەعبیر بکەم بەڵام ئێستا کە دەبینم دەبێ وەها بکرێت. ئێستا وا دیارە کە هەموو ساڵێک کەسایەتییەکی هەڵکەوتوو هەنگاو دەنێتە پێشەوە و ئاماژە بەو ڕووناکیە دەدات کە گاندی لە هەموو بوارەکانیدا خستۆتیە سەر ڕێگاکەی، لە ئابووریەوە بگرە تا پەروەردە و فێرکردن، لە سیاسەتەوە تا فەلسەفە و تەنانەت باس لە ڕژێمی خۆراک و پاکوخاوێنیش دەکەن. یەکێک لەو ڕوخسارە هەڵکەوتوانەی کە لەم سەردەمەی ئێمەدا ناوبانگێکی جیهانی بەدەستهێناوە، ئی ئێف شومایخەر. چاڵاکانی بواری سیاسیش بە چاوی باوکی نەبەردی دوور لە توندوتیژی دەڕواننە گاندی. بەلای کەمەوە یەک لەم کەسایەتیە چاڵاکانە دکتۆر مارتین لۆترنگینگ کە ناوبراو بە سومبولی چاڵاکیەکانی خۆی دادەنێت و لە ئەنجامدانی گۆڕانکاری بونیادنان و سەرکەوتن لە پێکهاتەی کۆمەڵایەتی وڵاتەکەماندا. چاودێرێکی وەک لۆی مامفۆرد لەم نزیکەدا بەم شێوەیە یادی گاندی دەکاتەوە کە گرینگترین ڕوخساری ئایینی سەردەمی ئێمەیە، بەڵام لەوانەبێ هیچ کەس هێندەی گیڕبای پیج چاکسازی ماندوونەناسی ئەمریکی کە تا کاتی مردنی لە ساڵی 1957 تا ڕادەیەک لەگەڵ هەموو کەسایەتیە ناودار و بەناوبانگەکانی جیهان لە سەردەمی بیستەمدا هەنگاویان نابوویە شانووی مێژوویی چاوپێکەوتنی سازدابوو مافی بابەتەکەی لەبارەی گاندیەوە نەدابێت. ناوبراو بەم شێوەیە دەنووسێ و دەڵێ. کاتێک کە بۆ یەکەم جار هەستی خۆمم لەبارەی گاندییەوە دەنووسی، لە کۆتایی دوایین ڕستەی نامیلکە بچووکەکەمدا نیشانەی پرسیار هەبوو، ئایا مەهاتما گاندی مەزنترین پیاوی سەردەمی ئێمەیە؟ ئێستا کە ماوەیەکی زۆر بەسەر ئەم سەردەمە تێپەڕی، دەبێت ئەو نیشانە پرسیارە لە هزر و خەیاڵی مندا سڕاوەتەوە. سەبارەت بەوەی کە گاندی چۆن وەها مەزینەیەکی عەزیمەت وەدەست هێنا. هێشتا وەڵامێکی دەستنەکەوتوو گرینگترین پرسیار کە دەبێ بایەخی پێ بدرێ، چونکە هەر یەک لایەنە جیاوازەکانی مەزنی ناوبراو تەنیا گۆشەیەک لە ڕەهەندەکانی کەسایەتی ئەو پیاوەمان نیشان دەدات. ناتوانین هیچ یەک لە ڕەهەندەکانی کەسایەتی گاندی بە دروستی بناسین تا ئەو کاتەی سەرەتا وەک مرۆڤ نەیناسین. گاندی پێمان دەڵێتن ژیانی من یەکەیەکی کەرت نەبوو، هەموو چاڵاکییەکانی پەیوەست بەیەکەوە. سەرکەوتووەکانی گاندی تەنیا لە بواری تایبەتیدا کۆتایی پێنایەت، بەڵکو لە ناخی گفتارێکی گرینگدا کە هەموو ژن و پیاو و منداڵێک ڕووبەڕووی دەبێتەوە، ئەوەش خودی ژیانە. ئەو چۆن توانی بەم شێوەیە کە ئیسواران دەڵێ ژیانی خۆی بگۆڕێت و وەها بەرهەمێکی تەواوی کاملی هونەری، جاری یەکەم کە دەڕوانینە ژیانی گاندی بە لاوێکی ناکام و کە سەرنجی کەس ڕاناکێشێ دێتە بەرچاومان. لاوێک کە تەنیا تایبەتمەندیەکەی بریتی بوو لە ترسی لەڕادەبەدەر لە تاریکی و هەر وەک خۆی لە گێڕانەوەی چێژ وەردەگرێ. گوێچکە گەورە و ناشیرنەکانی بوو. چۆن وەها کەسێک توانی ببێتە ڕابەرێکی پڕ لە وزەی کێشکردن کە تەنانەت نەیارە باوک کوشتەکانیشی نەیانتوانی بەرنگاری کەسایەتی وی ببنەوە؟ ئەم لاوە توڕە و توند و تیژ چۆن فێر بوو کە گوێ بۆ هەموو جۆرە ڕەخنەیەکی سوکایەتی کەرانەی ڕادێر و بە ڕووێکی بە ڕوویەکی خۆش و کراوە لە بەرامبەر هەموو نەیاران و هەڕەشەکانیشیاندا خۆ ڕابگرێت و بە جۆرێک هەڵسوکەوت بکات وەک بڵێ هاوڕێیەکی دێرینی خۆی لە پاش ماوەیەکی دوور و درێژ دۆزیبێتەوە. لە یەک وشەدا ناوبراو چۆن توانی کەسایەتی سوک و بێڕێزی موهانداس کەی گاندی هەتا ئاستی ماهاتما کە گەورەترین هێز بوو کامڵبوونی مرۆڤ و بەرز بکاتەوە. هێزێک ژیاننامەنووسێکی زۆر پێیاندا هەڵداوە، کەچی کەسیان چۆنیەتی پێکهاتنی ئەو هزرەیان ڕوون نەکردۆتەوە. ئالێڕدا مەزنی ئەو کەسەی کە دەگێڕێتەوە، کە دەگێڕێتەوە و دەردەکەوێت ئیکانات ئیسواران، ئیسواران کاتێک لە هندستانی گاندیدا چاوی بە دنیا هەڵهێناوە کە ئەو کات هێشتا هندستان گوڵی سەرچڵی ئینگلیز بوو. یاخود دەیانگوت درەوشاوەترین دوور لە تاجی ئینگلیزدا. ئەو گوندە خنجیلانەیە کە گەشەی تیا کرد وەک زۆرێک لە گوندەکانی باشووری هندستان لە ڕووداو و تێکهەڵچوون و سیاسیەکان کە پێکهێنەری مێژووی هندستانن بەدوور بوون. ئەو کارەی کە کاریگەریەکی تەواوی هەبوو و هەیە لەسەر ژیانی گاندی نەبوو، بەڵکو ئافرەتێک بوو کە ئیسواران بە مامۆستای ڕۆحی خۆی دادەنێتن، داپیرەی ئافرەتێکی گومناو ناسراو لە مێژوودا بە هێزێکی ڕۆحی مەزنەوە کە هیچ کات لە دەرەوەی گوندەکەی باوباپیرانی نەژیاوە و هیچ کات لە هیچ ڕاپەڕینێکی جەماوەریدا بەشداری نەکردووە. ئەو میراتەی کە لە پاش خۆی بۆ ئیسوارانی بەجێ هێشت زۆر لە ڕاپەرینە ڕزگاریخوازەکەی هندستان قووڵتر بوو. میراتەکەی ناوبراو ڕەوشی ڕۆحی بەپێزی هندۆئیزم بوو کە پێشینەیەکی پتر لە 5000 ساڵ ئەم ئافرەتە. مەزنترین ئامانج و دروشمەکانی ئەو ڕێبازەی لە ژیانی ڕۆژانەی خۆیدا بەکاردەهێنا، کە نەبوونی توندوتیژی و عەشق و خزمەتی خۆبەخشانە بە گەل بوو. ئیسواران هەنگاوی بەرەو کامڵبوون هەڵگرت و ژیان ناوبراوی بە دوور خستەوە لە سنووری چوارچێوەی دونیای فیزیایی و ڕۆحی داپیرەی. ئیسواران نووسەرێکی ڕووخۆش و قسەکەرێکی سەرکەوتوو بوو. لە ناوەندی هندستاندا لە گرمەی بزووتنەوەی ڕزگاریخوازەکەی هندستاندا سەردانی گاندی کرد. لەم سەردانەیدا ڕاهێنانەکانی داپیرەی یارمەتی دا کە لە پشت گاندی سیاسەتمەدارەوە گاندی وەک مرۆڤ ببینێت، چیڕۆکی دیداری ئیسواران و گاندی کاریگەرییەکی قووڵ لەسەر من جێهێشت و دەتوانم دەشتێکی بە خۆڵ داپۆشراو لە ناوەندی هندستان بێنمە بەرچاو کە ئیسواران لە ژێر تیشکی خۆری مۆنی پاشنیوەڕۆیدا ماوەی چەند میلی وێستگەی شەمەندەفەڕی واردا تا ئاواییەکی بچکۆڵە کە چەند خانووە بچکۆڵەیەکی لە گڵ دروستکراو و تێیدا بە پێ دەیبڕێ، کە گاندی ناوی سواگرام یاخود گوندی خزمەتکردنی لێ نابوو. گاندی هەر لەم گوندە و میللەتێکی چوارسەدە ملیۆنی بۆ ژیانێکی نوێ بانگهێشت کراوە. خۆشەویستان. ئیسواران بەبێ ئەوەی کەسێک بڕەنجێنێ ساتەوەختەکانی پاشنیوەڕۆی بە ئارامییەوە بە چاودێریکردنی دەوروبەری بردە سەر. تەنانەت لەو کاتەشدا ناوبراو جیاوازی هەبوو لەگەڵ باقی ئەو میوانانەی کە لە کاتی دیداری گاندیدا لە دەرەوە کۆدەبوونەوە. ئەو نەهاتبوو کە لە ڕەوتی سیاسی گاندی بەئاگا بێت یاخود بەدواداچوونی ڕووناکبیرانەی خۆی تێڕابکات. نەهاتبوو وەک ئەو کەسایەتییە گرینگانەی کە لە دهلییەوە دەهاتن سەبارەت بە کێشەیەکی گرینگی سیاسی ڕێنواییان بکاتن یاخود وەک زۆرێک لە خەڵکانی ئاسایی کە بە ئەندازەی سیاسەتمەدارەکان دەستیان دەگەیشتە گاندی هەندێک پسیاری تایبەتی لێ بکەن. ئیسوارانی لاو ئافرەت و پیاوی گەنجی دیتبوو کە وانە و خوێندنگاکانیان بەجێ دەهێشت و پەیوەندیان بە گاندیەوە دەکرد، دیتبووی کە ئەم لاوانە بە چ شێوەیەک باری دەروونیان دەگۆڕێت و کاریگەری گاندی دەیانکاتە قارەمانێک لە مێژوو هندستاندا. ئیسواران بەم شێوەیە ئەو ساتانە دەگێڕێتەوە، من تەنیا دەمویست لە نهێنی هێزی وی تێبگەم. ئیسواران لە مەراسمی پاڕانەوەی ئەو شەو لە سواگرام وەڵامی خۆی و وەچەنگ کەوت. گاندی لەگەڵ ئەندامانی ئیشرامی خۆیدا لە ڕێپێوانی خێرا و بەپەلە پاش ژەمی ئێوارە گەڕایەوە و قوتابییەکانی لە دەوری درەختی نیم کە ناوبراو پاڵی پێوەدایەوە کۆبوونەوە. سکرتێری گاندی مەهادۆدیسایی چەند دێرێکی لە بهاگواد گیتا، بەنرخترین پەرتووکی لای خەڵکی هند خوێندەوە. هەر کەسێک کە بە عەقڵ ژین بەسەر دەبات، خۆی لە هەموواندا و هەمووان لە خۆیدا دەبینێتەوە. عەشقی بەرامبەر بە پەروەردیگار عەشقی هەموو هیوا و ئارەزوویەکی خۆویستانە، کە ئەشکەنجەدەری ڕۆحن، لە دەروونیادا دەسڕێتەوە. ئەو جەستە بچکۆڵەیەی کە خۆر سوتاندبووی لە بەرامبەر چاوانی ئیسواراندا بێ جووڵە وەستا و بیستنی ئەو دێرانەی نوقمی هێزی کێشکردن و دۆخی ئاگایی و نائاگایی بوو. ئیسواران بەم جۆرە ئەو ساتانە دەگێڕێتەوە. چیدی گوێم لە گیتا نەبوو، بە چاو دەمبینی، ئەو گۆڕانە دەروونیەی ئیستیحالەی کە گیتا باسی لێوە دەکرد بە چاو دەمبینی. هندستان نیشتیمانی جیاوازی قووڵەکانە، بەڵام لێکگرتوویەکی قووڵدا ئەو هێزە ڕۆحییەی کە ئەو شەو ئیسواران لە گاندی بەدی کرد، چەندین جار لە نیمچە کیشوەری هنددا بینراوە. گەرچی ژیانی ئەو خەڵکانەی کە بە هۆی ئەم هێزەوە گۆڕانکاری بەسەردا هاتووە لەگەڵ یەکتردا زۆر جیاوازە، بەڵام هێزەکە هەر نەگۆڕە. دواتر لە پاش ماوەیەک کاتێک کە ئیسواران ڕاهێنانی میدنشینی بۆ گۆڕانکاری لە ژیاندا دەست پێکرد، ئەو پێشەنگەی کە لە پێش چاوی بوو، ئەو هەوڵانە کە بۆ گەیشتن پێی بەو ئەنجامە دەدرا داپیرەی بوو. بەڵام گاندی بوو کە بە پەرتووکی کراوەی ژیانی فێری کرد کە چۆن دەتوانێ بڵندترین ئامانجی مرۆڤایەتیەکان لە ژیانی ڕۆژانەی ئاشکرا و ڕوون بکرێتەوە. گاندی پیاوێکی گەڕۆکی بە ئەزموون بوو، هەمیشە گۆڕانکاری لە شێوەی ژیانی ئەنجام دەدا و تا ساتی مەرگ عەیبە و کەموکوڕییەکانی وردە بە وردە گۆڕانکارییەکانی ورد ورد و پارچە پارچە لە خۆ جیا دەکردەوە. پەرتووکە دەستیەکەی و ڕێنوێنکەرییەکەی هەموو ئەزموونەکانی بەهاگوا گیتا بوو کە خۆی ناوی لێ نابوو. پەرتووکی ڕۆحی سەرچاوە ئیسوارانیش ئەم پەرتووکەی وەک پەرتووکێکی ڕێبەری ڕێنواییکەر خۆی هەڵبژارد و لەگەڵ هەموو ئەو جیاوازیە ڕووکەشیانە کە لەگەڵ یەکتری هەیانبوو. هەردووکیان بۆ ڕێکخستن و کامڵکردنی ژیانیان پەنایان بردە بەر گیتا. کاتێک کە ئیسواران گۆڕانکاریە ڕۆحیەکەی گاندیمان بۆ دەگێڕێتەوە، ئەو شتەی کە لەم کارەدا یارمەتی دەدا ئەزموونی تایبەتی کەسی خودی خۆیەتی. لە وانەکانمدا لە زانکۆی کەلیفۆرنیا زۆربەی کات سوود لە فلیمێکی دیکۆمێنتی وەرم دەگرت لە ژێر ناوی هندستانی گاندی، ئەم فلیمە لەسەر بنچینەی چاوپێکەوتنەکانی بی بی سی لەگەڵ کەسایەتیە جیاوازیەکاندا کە گاندیان ناسیوە یاخود لە شۆڕشەکانی ئەودا بەشداریان کردبوو بەرهەم هێندراوە. لە نێو ئەو کەسایەتیانە کە چاوپێکەوتنیان لەگەڵ سازدراوە ئافرەتێک بە ناوی ئاشا دیڤی کە لە ڕوانگەی من و قوتابیەکانمەوە ئەستێرەی فلیمەکە ناوبراو لە وەڵامی ئەو پرسیارەی کە گاندی چۆن بوو دیارترین کاریگەری لەسەر خەڵک چی بوو باسی لێوە بکا نهێنی ئەم پیاوە لەو دوو وشەیەدا کورت دەکاتەوە. عەشقە مەزنەکەی و لە پاش ساتێکی تر پەیامنێرەکە بە دەنگێکی گوماناوییەوە پرسیارێک دەخاتە ڕوو کە زۆربەی کات سەبارەت بە پیاوانی مەزنی وەک گاندی دەبیسترێ. وا بیرناکەیەوە کە ناوبراو کەمێک ناواقعی بوو نەیتوانی پەی بە سنوورداری و تواناستەکانی ئێمە ببات؟ باسکردنی ئەو تیشکەی کە دەربڕی عەشق بوو لە کاتی وەڵامدانەوەی لە چاوی ئاشادوویدا درەخشایەوە. بۆ من کارێکی سەختە. ناوبراو گوتی تواناستەکانی ئێمە هیچ جۆرە سنووردارییەکی تیا نییە. ئا ئەمە هەمان دەنگی گیتایە بە ڕێگەی یەکەم دەنگی ئنجیل و قورئانە. بە پێچەوانەی ئەوەی کە ئەمڕۆ لە زۆربەی زاناکانی دەبیسین گوایە مرۆڤ بەرهەمی چین و شوێنگەی شوێنگەی نەشونماکردن نییە. مەزنی ناوبراو بەو ئەندازەیەی بیری لێ دەکەینەوە بەو شێوەیە کە ئەفسانەی چاخی ناوەکی دەری دەبڕێ. بەهۆی تواناییەوەی نییە بۆ پێکهێنانی جیهانی دەرەوەی خۆی، بەڵکو مەزنی ئەو لە توانای بنیاتنانەوە و دروستکردنی خودا خۆی حەشارداوە. هەموومان بۆ گەیشتن بە ئامانجە شکۆداریەکانی نەبوونی توندوتیژی و ڕاستی لەدایک بوون و گەر ڕۆحمان بەو ئامانجە ڕووناک بێتەوە هیچ یەک لەو لاوازیانەی کە جەستەییمان میراتگریەتی و ناتوانێ ببێتە بەربەست لە بەرامبەر ناشومانکردنی ئێمە و گەیشتنمان بە پلەکانی کاملی مرۆڤایەتی، ئەمە شتێکە، ئەمە شتێکە کە ئاشادیف لە گاندییەوە فێر بوو، هەموو پەیامێک کە ئیسواران لە دووتوێی ئەو لاپەڕانەی کە لەبەرچاوی ئێوەی خوێنەردایە هەوڵی دەربڕینیان دەدات. هیوای من وایە کە خوێنەری چاپی نوێی ڕێگای عەشق، هەر وەک چاپی یەکەم مەبەست چاپی فارسییەکەیەتی، پاش خوێندنەوەی پەرتووکەکە بڵێت، بە یارمەتی ئەم پەرتووکە ژیانی خۆمم گۆڕی. گۆڕان هیچ تایبەتییەکی دیار و هەڵکەوت جگە لە شەرمن بوون و لە ڕادەبەدەر لە کوڕە بچکۆڵەکەیدا کە ناوی موهانداس کارماچیند گاندی بوو، نەدەبیندرا. واتا و لێهاتوویەکی تایبەتی نەبوو، قوتابخانەشی بە پلەی خوار و مامناوەندی بە کۆتا گەیاند. زۆر زۆر شەرمن بوو، لەناو کۆڕ و کۆمەڵدا دەست و پێی خۆی ون دەکرد. هۆگری زۆری بۆ دایک و باوکی دەبوو، هەموو ئەوە کە لە ڕووداوەکانی دەرەوەی شاری بەندەری و ئارامی بێدەنگی شوێنی لەدایکبوونی، جگە لە دیمەنێکی لێل و تاریک هیچی دی لە هزردا نەبێت. کۆتاییەکانی سەدەی نۆزدەم بوو، ئیمپڕاتۆریەتی ئینگلیزی لەو پەڕی هێز و دەوڵەمەندیدا پەرەی بە سنووری فەرمانڕەوایی خۆی دەدات و دوو سەدە لە دەستبەسەرداگرتنی هندستان لەلایەن ئینگلیزەوە تێدەپەڕێ. ڕۆژی دووەمی ئۆکتۆمبەری ساڵی 1869 لە پوڕبەندەر کە ناوەکەی تری سودماپورییە چاوم بە دنیا هەڵهێناوە و قۆناغی منداڵیم هەر لەم شارەدا بەسەر برد. ئەو ڕۆژەم لەبیرە کە خرامە قوتابخانە خشتەی لێکدانم زۆر بە سەختی لەبەر کرد. ڕاستییەک هەیە ئەویش ئەوەیە کە تەنیا شتێک کە لە ڕۆژانە بە یادم ماوە ئەوەیە کە فێر بووم وەک باقی هاوپۆلەکانم چەندین ناوی جیاواز لە مامۆستاکانم بنێم. ئەمە بە دیاری دەخات کە هۆشێکی لاواز هەبوو. زۆر شەرمن بووم. لە ڕووبەڕووبوونەوە و قسەکردن لەگەڵ خەڵک و زۆر خۆم دەپاراست. کتێب و بابەتەکانی قوتابخانەم تەنیا برادەرانم بوون. خووی ڕۆژانە بریتی بوو لە لە کاتی خۆیدا ئامادەبوون لە قوتابخانە و هەر لەگەڵ تەواوبوونی کاتی قوتابخانە ڕاکردن بەرەو ماڵەوە. بە واتای ڕاستی وشە بەرەو ماڵ ڕام دەکرد چونکە تاوی قسەکردنم لەگەڵ کەس نەبوو، تەنانەت دەترسام نەبا گاڵتەم پێ بکەن. بێ لەمانەش ترسنۆک بووم، بەردەوام ترسی دزان و تارمایی و مارە زەبەلاحەکان لە دڵمدا بوو. شەوان غیرەتی دەرچوون لە ماڵمدا نەبوو. زۆر خراپ لە تاریکی دەترسام، تا ڕادەیەک بۆم نەدەکرا لە تاریکیدا بخەوم. هەمیشە وام دەزانی تارماییەکان لە لایەکەوە و دزەکان لە لایەک و مارە مارەکان لە لایەکی ترەوە دێن بۆم. کەواتە ئەگەر چرایەک لە ژوورەکەمدا دانەگیرسابا خەو بە چاوەکانم نەدەهات. گاندی لە تەمەنی 13 ساڵیدا لە کاتێکدا کە هێشتا دەچووە دواناوەندی ژیانی هاوسەرێتی پێکهێنا. ناوبراو لە پاشماوەیەک نووسی تەمەنێکی وەها بۆ پێکهێنانی ژیانی هاوسەرێتی زۆر کەم و پێکەنین هێنەرە. بەڵام کاستوربای هاوسەری کچێکی سەرنجڕاکێش بوو، گاندی زوو بە زوو فێر بوو کە لە ڕۆحی مێردێکی هەوەسباز ئیرەیی بەرێ و بیانگێڕی ببینێ. ئەم دوو منداڵە خواست و کردار و ئاکاری تایبەت بە خۆیان هەبوو. ژیانی هاوسەریان هەر لە سەرەتاوە گێرمە و کێشەی بەدواوە بوو. گاندی لە هزری منداڵانەی خۆیدا وای دانابوو کە مامۆستا کاستورباییە، بەڵام لە پاش چەند ساڵێ بۆی دەرکەوت کە کاستربایی لە لێبوردەیی خۆی سەرمەشقی ژیانی بوو پەروەردەی کردووە. لێبوردەیی و هێز و ئاستی تاوگرتنی کاستوربای لەگەڵ ئەو توانایی بەخشی کە هەیبوو بە درێژایی ساڵانی سەرەتای ژیانیان ڕیشەیەکی قوڵی لە ناخی گاندیدا گاندیدا داکوتا. ئەو ڕیشەیەی کە لە پاش چەندین ساڵ لە ئەفریقیای باشوور دەستی کرد بە بەربەرەکانی و گەشەی هێندە و کەوتە خونچەکردن. دەبێ بڵێم کە لە ڕادەبەدەر هۆگری بووم، تەنانەت لە قوتابخانەش هەمیشە لە یادی ئەودا بووم. بیری بیستنی دەنگی زەنگی قوتابخانە، ڕۆشتنەوە بۆ ماڵەوە و دیتنی ئەو، هەمیشە دەروونمی داگیر دەکرد. جودایی شتێک بوو بەرگەی نەدەگیرا. هەموو شەوێ تا درەنگ بە فرە ڕێساییەکانم نەمدەهێشت بخەوێ. چۆن دەمتوانی ترسەکانم لای خێزانەکەم و کە لە پاڵمدا خەوتبوو ئاشکرا بکەم؟ چیدی منداڵ نەبووم، بەڵکو لە دەمی لاوێتیدا بووم. دەمزانی کە زاتی غیرەتی ئەو لە من زیاترە. لەم ڕووەوە شەرمم لە خۆم دەکرد، ئەو هیچ ترسی لە مار و تارماییەکان نەبوو، لە تاریکیشدا دەیتوانێ بە هەر شێوەیەک بیەوێت بڕوات. گاندی قۆناغی دواناوەندیشی بە پلەی زۆر پرشنگدار بە کۆتا نەگەیاند، بەڵام سەرسەختانە ڕۆشتە زانکۆ. لە ناخیدا هەستی بە ئارەزوو و خواستێکی شاراوە دەکرد و لە بۆ بوونە پزیشک ئەو ئارەزووەی کە هیچ کات نەهاتە دی لە زانکۆی هەمیشە دەکەوێتە دامایەوە و تێگەیشتن لە وانەکانی زانکۆ بۆی ئاستەم بوو. ڕووی لە هەر لایەک دەکرد لەگەڵ. لەگەڵ دەوروبەریدا هەستی بە نەگونجانێکی سەخت دەکرد، لە پاش پێنج مانگ لە شکەستی یەک لە دوای یەکدا دەستی لە خوێندنی هەڵگرت و بەبێ بچووکترین بەرنامە بۆ ئایندە گەڕایەوە ماڵەوە. بە هیچ شێوەیەک نەیدەزانی دەبێ چی بکات. سەرەنجام یەکێ لە مامەکانی فریای کەوت. پێشنیارەکەی مامی بریتی بوو لەوەی کە گاندی بۆ خوێندن لە بەشی ماف بڕوات بۆ لەندەن. بوون بە پارێزەر تەنیا سێ ساڵ درێژەی دەکێشا. ئەو بڕوانامەی کە لە زانکۆکانی ئینگلیزی وەدەست دەهات لە هند ژێر دەسهەڵاتی داگیرکەری ئینگلیزا زامنی سەرکەوتوو بوو. دایکی گاندی بەهۆی ئەوەوە کە زۆر هۆگری ئەو منداڵەی بوو زۆر بە سەختی ڕەزامەندی نیشاندا. ئەرک و تێکچوونی ئەم سەفەرە لەوە زیاتر بوو کە بیریان لێ کردبێتەوە. لە کۆتایی کاستوربای ناچار بوو کە زێڕ و زیوەکانی بۆ پارەی بلێتی سەفەرەکە بفرۆشێت و برا گەورەکەی گاندیش باقی پارەکەی لە ئەستۆ گرت. گاندی پێشتر بۆ ئەو شارانەی کە چەند کیلۆمەترێک لە شوێنی لەدایکبوونیەوە دوور بوو تەنیا بە ئەسپ و گلێسەی سەفەری کردبوو. وەک هەر لاوێکی تەمەن 18 ساڵ پێی وابوو سەفەری دەریایی بۆ بەریتانیا سەفەرێکی پڕ ڕووداو و جۆش و خرۆشە. بەڵام لە کاتی سەفەرەکەیدا جگە لە هەستی سەختی تەنیایی هیچی تری بەدی نەدەکرد. زۆر شەرمن و بێ بڕوا بوو بەرامبەر بە خۆی، هەمیشە ترسی ئەوەی هەبوو نەبا بەو ئینگلیزیەی کتێبیەی بە شێوەی ڕێنووسی کە قسە دەکات، ببێتە گالتەجاری خەڵک، کەواتە پەنای بردە بەر تەنیایی و بە درێژایی ماوەی سەفەرەکەی لە قەراغی کەشتیەکەوە خۆی بە پیاسەکردن و سەیرکردنی دەریاوە مەشغوڵ کرد. نەدەڕۆیشتە کافتریا و لە کابین ژوورەکەی خۆیدا خۆی بەو شیرینی و کولیچانە تێر دەکرد کە دایکی بەر لە سەفەر بۆی دانابوو. دەسێ جلوبەرگی لە قوماشی فناڵل ئامادە کردبوو لەگەڵ خۆی هێنابوو بۆ ئەوەی کاتێ لە کەشتی پیادە دەبێ بیپۆشێ. بەڵام کاتێ کە خۆی لە لەندەندا بە تەنیا کەسێ بینیەوە کە جل و بەرگی سپی لەبەر کردبوو هەستێکی ناخۆش و ئازاردەری لا دروست بوو. چەند مانگی سەرەتایی نیشتەجێبوونی لە لەندەن ترسناک و وەک مۆتەکە وابوو بۆی. جیهانی دەوروبەری لەگەڵ ئەو شتە کە خۆی پێوە گرتبوو جیاوازی هەبوو. وتووێژ و هەڵسوکەوتی لەگەڵ هەڵ و مەرجەکانیدا گونجاو نەبوو. جوڵە شێوازی جل و بەرگ و پۆشین و چۆنیەتی باری ڕوخساری واتە بچوکترین جوڵەی سەر دەست و هەموو ئەمانە دەبا فێر بێتن، فێربوونی کە بەبێ لێوەشانەوە و هەڵە پێکهێنەرەکان شتێکی نەکراو و نەگونجاو بوو. نەیدەتوانی دامێنی خۆی لە هەستی دڵتەنگی بەرامبەر بە نیشتیمانەکەی بەردات و هیچ کات وەها تەنیا نەبووبوو. بەردەوام بیرم لە ماڵەوە و نیشتیمان دەکردەوە. دڵم هەمیشە پڕ بوو لە ئەوینی دایکم. شەوان هەردوو ڕوومەتم بە فرمێسک دەشۆرانەوە. بیرەوەرییە جۆراوجۆرەکانی خەویان دەڕواندمەوە. نەمدەزانی خەم و ئازارەکانم لای کەس بدرکێنم. ئەگەریش دەمتوانی، چ سوودێکی هەبوو؟ ئارام بەخشین بۆ ئازارەکانم شک نەدەبرد. هەموو شتێ نامۆ بوو. گاندی تا چەند هەفتەیەک بیری کڕینی پسوولەی کەشتی و گەڕانەوە بۆ نیشتیمان لە هزری خۆیدا تاوتوێ دەکرد. بەڵام غروری ڕوخسەتی جێبەجێکردنی وەها بیرۆکەیەکی نەدەدا. شتێ لە قووڵایی دەروونیدا ناچاری دەکرد کە خۆڕاگر بێتن. سەرەنجام ناسیاوێکی هندی کە بە شێوازی ژیان لە لەندەن ئاشنا بوو، دڵی پێی سوتا و بە دەنگێکی ناتە و تەشڕاوییەوە پێی وت، تۆ نەهاتووی بۆ ئێرە کە لە کۆلێژی ماف بخوێنیت؟ هاتووی کە فێری شێوازی ژیانی ئینگلیزییەکان بیت. خۆت لەم میوانخانەیەدا حەشار داوە کە چی ببێت؟ گاندی لە مەبەستەکەی تێگەیشت. پتر لە دوو سەدە بوو کە ئینگلیزەکان فەرمانڕەوایی نیشتیمانەکەیان دەکرد، بە ڕای زۆربەی هندیەکان بێ لە بۆچوونی فیزیکیایی ئینگلیزییەکان نموونەی مەزنترین دەستکەوتی ژیاری مرۆڤ و سومبولی هێزی فیزیاییش بوون، تەنانەت خودی خۆشی بە هاتنی بۆ بەریتانیا ناڕاستەوخۆ باڵادەستی ئەوانی قەبووڵ کردبوو. ئیتر بێ چەند و چۆن ئامۆژگاری برادەرەکەی قەبوڵ کرد و ژوورێکی لای خێزانێکی بەریتانی بەکرێ گرت. گاندی تا ئەو کاتە هیچ ئەزموونێکی لە لاساییکردنەوەی شێوازی نوێی ژیانی نەبوو، لە سەرەتای منداڵییەوە هەر شتێکی دڵخۆشکەر کە سەرنجی ڕادەکێشە یەکەمین کاردانەوەی لە بەرامبەری تاقیکردنەوەی بوو. ئێستا کە ئیتر بڕیاری دابوو کە ببێتە پیاوێکی خانەدان و جوامێر و جەنتەڵمەنی بەریتانی، مامۆستایەکی تایبەتی زمانی فەڕەنسی و دەستووری قسەکردن و جلوبەرگی گرانبەهای بە دوورین دا و شەپقەی هڕومێشی کڕی و فێرە بەستنی بۆیباغ بوو. فێر بوو کە قژی بە جۆرێ شانە و فڵچەی بەریتانیەکاندا بهێنێ و لە بەرامبەر ئاوێنەدا بە شانازییەوە سەیری خۆی بکات و تەنانەت بڕێ پارەشی بۆ فێربوونی ڤیۆڵۆن و سەمای فۆکس تراوسن تەرخان کرد. بەڵام ڕۆڵی ئەو پیاوە نموونەی ئینگلیزە نەیتوانی خواستەکانی بهێنێتە دی، لەبەری هێنانەکایەی هەستی ئارامی پتر لە جاران تووشی هەستی بڕوا بەخۆبوون بوو. پتر لە جاران بەرامبەر بە بۆچوونی خەڵکی لەمەڕ شێوە و کرداری خۆی هەستیاری نیشان دەدا. جگە لەمانەش ئەم شێوازە ژیان و ئەرک و تێکچوونی زۆر دەخواست و لەو ڕوانگەیەشەوە کە براکەی پشتگیری دارایی ئەو لە ئەستۆ گرتبوو وەها دەستبەڵاوییەک ویژدانی ئازار دەدا. ئەو کەلینەی کە گاندی لە نێوان خودی دەروونی و خودی دەرەوەیدا هەستی پێدەکرد ڕۆژ بە ڕۆژ بەرینتر و بەرینتر دەبوو. لە پاش نزیکەی سێ مانگ لەناکاو خەیاڵە پڕشکۆکان لەبەر چاو ون بوون و نەمان، گاندی لەم خەوە وەخەبەر هات. گۆڕینی شێوازی جلوبەرگ و پۆشین چۆن دەیتوانی شتێک زیاد بخاتە سەر کەسێکی ڕاستەقینەی ئەو؟ گۆڕینی شێوازی جلوبەرگ و پۆشین چۆن دەتوانێت شتێکی زیادە بخاتە سەر کەسێتی ڕاستەقینەی ئەو؟ بۆ گۆڕینی ژیان، دەبا شێوازی بیرکردنەوە بگۆڕێ و ئەمە زۆر قووڵتر بوو لە هێنانەکایەی هەر جۆرە گۆڕانکارییەک لە کەلتوور و دابونەریتدا. لە بڕی هەوڵدان بۆ لاساییکردنەوە و هەڵسوکەوتی خەڵک باشترە کە مرۆڤ لەگەڵ خۆیدا ڕاستگۆ بێت باشتر وەهای نووسی. گەر کەسایەتیی من منی دەکردە جەنتەڵمەن، خۆ چ باشتر؟ گەر نا باشتر وایە کە دەست لە وەها ئارەزوویەک بشۆم. و بەم جۆرە جارێکی تر بە سادەیی ژیانی هەڵبژاردەوە. یەکەم کار کە پێی هەستا دۆزینەوەی باڵەخانە شوقەیەکی سەربەخۆ بوو، پاشان وازی لە هەموو وانە و خولەکانی شێوازی هەڵسوکەوت هێنا، هەست و هۆشی خۆی خستە سەر وانەکانی زانکۆ. کاتێ لەگەڵ قوتابییەکی هەژاری زانکۆ ئاشنایەتی پەیدا کرد کە لە ژوورێکدا دەژیا، خۆی چێشتی بۆ خۆی لێدەنا، خێرا کردیە پێشەنگی خۆی و ژوورێکی لە سەنتەری شاردا بەکرێ گرت و بۆ ئەوەی هەر جێگەیەک کە بیەوێ بڕوا و پێی بڕوات. بەم جۆرە خۆی لە خەرجی پاسیش کێشایەوە. هەرچەندە سواربوونی پاس مرۆڤی تا ڕادەیەک سنووردار کردبوو، بەڵام دەتوانی ئەم کێشەیە بگۆڕێ و بۆ بارێکی وەرزشی. بەپێ ڕۆیشتنە دوور و درێژەکان تەنانەت لە سەرما سەختەکانی لەندەنیشدا بە لەشساغی و بەهێزی دەیهێشتەوە. ئەم پێی هاتوچۆ کردنانە لە ناخیدا خوویەکی پێکهێنایی کە تا دەمێ مەرگ لەگەڵیدا مایەوە. لە هەمووی گرینگتر ئەم ئەزموونانە، ئەو هەستی باوەڕ بەخۆ هەبوونەی کە لاسایی کردنەوەی خەڵکی لێ سەندبوو، پێی بەخشیوە، ئەم گۆڕانکاریانە بووە هۆی ئەوەی کە خۆی بە بەهێزترین تەنانەت خۆشحاڵترین لە جاران هەست پێ بکات. دواتر نۆبەی ئەوە هات کە دەست بە تاقیکردنەوەی ڕژێمی خۆراکی بکات. خێزانی گاندی خۆراکی گیایی نەباتیان دەخوارد و هەرچەندە کە گاندی پێشتر بڕوای وابوو کە نهێنی هێز و توانای ئینگلیزەکان لە خۆشگوزەرانیدایە، بەڵام بەر لە جێهێشتنی ماڵەوە پەیامی بە دایکی دا کە قەت دەم لە گۆشت نەدات. هاوڕێ ئینگلیزەکان و هاوپۆلە هندییەکان هەوڵیان دەدا کە ڕازی بکەن کە گوایە خواردنی گۆشت بە تایبەت لە ئاو و هەوای ساردی بەریتانیادا بۆ تەندروستی پێویستە گەرچی بیر و وتە لۆژیک و مەنتقیەکانی ئەوان لەمەڕ ڕاست و دروستی شێوازەکەی دەیخستە گومانەوە. لەگەڵ ئەمەشدا هەر سوور بوو پەیمانەکەی خۆی نەشکاند، چەندین مانگ تێپەڕبوو نەیتوانی لە سەرتاسەری لەندەندا بە شتێ جگە لە شلەی سپیناغ و نان خۆی تێر بکات. سەرەنجام گوشاری برسیەتی وای لێکرد کە بە شێوەی گەردەنی خۆراکی گیایی تاقی بکاتەوە. لەگەڵ کۆمەڵێ بەریتانی کە زۆر حەزیان لە خۆراکی گیایی دەکرد و هەندێک کتێبیان سەبارەت بە ڕژێمی خۆراکی و پاراستنی تەندروستی هەبوو دۆستایەتی پەیدا کرد و هەستا بە خوێندنەوەی کتێبەکان. ڕاوبۆچوون و پێشنیارەکانی ناو کتێبەکە بە تەواوەتی بەڵگەدار بوون، بەڵام گاندی سوور بوو لەسەر ئەوەی کە خۆی تاقیان بکاتەوە. هەموو جۆرە ڕژێمیە خۆراکیەکانی تاقی کردەوە. بۆ ئەوەی باشترین و بەسوودترینیان بدۆزێتەوە. کەم کەم وازی لە خواردنی خۆراکە زیان بەخشەکان هێنا، هەرچەندە هندییەکانیش لەگەڵ حەز و چێژیشدا دەگونجان، ئێستا ئیتر کە لە بەهاراتی هندی بێبەش بووە وردە وردە چێژی ڕاستەقینەی خۆراکەکانی دەچێشت و کەم کەم بۆی دەرکەوت چێژ لەو خۆراکانە وەردەگرێ کە جاران لێیان بێزار بۆ. بەم جۆرە پێی بەوە برد هەستی چەشتن لە زماندا نییە، بەڵکو لە مێشکدایە. لەگەڵ ئەمانەشدا هێشتا ڕێچکەی خۆی نەدۆزیوەتەوە و بوون بە پارێزەر کارێکی یەکجار سەخت نەبوو. ئەو شتەی کە دەبا بۆ ئەم مەبەستە ئەنجامی بدات بریتی بوو لە تاقیکردنەوە زۆر ئاسانەکان و بەشداریکردن لە هەندێ ئێوارەخوانی سەندیکای پارێزەران لە لەندەن. لەگەڵ ئەوەدا کە هیچ پەیوەندییەک لە نێوان ئەوان و تاقیکردنەوەکاندا نەبوو. گاندی بڕیاری دابوو کە بە باشی لە ماف بگات. بەڵام بۆ دروستکردنی پەیوەندی لە نێوان ئەو شتەی کە دەیخوێند و ئەو شتەی کە دەیزانێ هیچ پاڵدارێکی نەبوو. بێچارە و دڵسارد وای دانا کە لە ڕێگای ئەنجوومەنی خۆراکی گیایی خۆرەکانی لە لەندەنەوە حەز و توانای خۆی لە وەدیهێنانی گۆڕانکاری کۆمەڵایەتی تاقی بکاتەوە. بەڵام شەرم و بێ دەسهەڵاتی هێشتا بەرۆکی بەرنەدابوو، تەنانەت لە کۆڕی دۆستانەی کۆمەڵایەتیشدا توانای دەربڕینی ساناترین بیروڕاکانی خۆی نەبوو. هەرکات کۆمەڵێک لە دەوروبەری یەکدی کۆدەبوونەوە لە نێوانیاندا خۆی بە بێ دەسهەڵات و بێ هێز هەست پێدەکرد. گشت کتێبەکانی ماف بە وردی دەخوێندەوە و بەڵام نیگەرانی و نەبوونی دڵنیایی لەمەڕ توانای خۆی بۆ بەرگری کردن لە بڕیاردەرەکەی موکێڵ هەمیشە بارگرانی دەخستە سەر بیر و هزری. گاندی لە پاش سێ ساڵ نیشتەجێبوون لە لەندەن و سەرکەوتن لە تاقیکردنەوەکانیدا بووە ئەندامی سەندیکای پارێزەران و دادگای باڵا. ڕۆژی دواتر بە گەشتێ بەرەو نیشتیمان وەڕێ کەوت و هەواڵی نەخۆشی دایکی زۆر ساغڵەتی کردبوو. پلەی بەجێهێشتنی لە لەندەن گەیشتە ماڵەوە و نیگەرانی لەمەڕ بێتوانایی و لە پیشەیەکدا هێلانەی لە دەروونیدا کردبوو. تەنیا بە گومان و بۆچوون و خراپە و دەیتوانی بیر لە ئایندەی خۆی بکاتەوە. نیگەرانیەکەشی بێ هۆکار نەبوو. لە نێو ڕەشەبا گەرم و دڵتەنگی هێنەرەکانی هێڵی کەمەری زەوی، گەیشتە بەندەری بۆمبایی باشتر ناوبراو باشتر ناوبراو دەنووسێ کە با و بارانی دەرەوە لەگەڵ ئەو تۆفانی دوودڵی و گومانی کە لە دڵیادا هەڵی گرتبوو بە تەواوی سازگارییەکانی لەگەڵ یەک هەبوو. برا گەورەکەی کە لە شوێنی بارخستندا چاوەڕێی دەکرد هەواڵی مەرگی دایکی پێدا. ڕادەی پەیوەندی و هۆگری گاندی بە دایکەوە ببووە هۆی ئەوەی کە تا ئەو کاتە هەواڵەکەی لێ بشارنەوە. گاندی خەمەکەی خواردەوە و هەوڵیدا کە هەست و هۆشی خۆی بخاتە سەر پاشەڕۆژی پیشەکەی. بەڵام هەر لەگەڵ دەستپێکی کار لە لە ڕاجکۆت، ئەو شارەی کە قۆناغی منداڵی لەوێ بەسەر بردبوو، لەم بوارەشدا ڕووبەڕوو شکەست بوویەوە. جگە لەوەی کە تەنانەت لە نووسینی ئەرزی و حاڵێکیش هیچی نەدەزانی کە بەرەو ڕووی شوێنی تایبەتمەندی بکاتن، زانیاری و فێربوونەکانی لە کتێبە یاساییەکانی حکوومەتی ئینگلیزی ببووە هۆی ئەوە کە لە کەمترین زانیاری لەمەڕ یاساکانی هندستان بێبەش بێت. کەس لە خەیاڵیشیدا ڕێگای نەدەدا فایلە یاساکەی بچێتە بەر دەستی گاندی. لە بۆمبایش بارودۆخ لەمە باشتر نەبوو، هاوکارەکانی بە توانجەوە ناویان نابوو پارێزەری بێ بریکاردەر. بۆ پڕکردنەوەی کاتەکانی هەموو ڕۆژێ دەچووە دادگای باڵا بۆ ئەوەی بەڵکو بتوانێ ئەزموونێ وەربگرێ، بەڵام دانیشتنەکان دوور و درێژ و توێژەری قازی و پارێزەرەکان هاوشێوە و بێزارکەر بوون. بەدواداچوونی ڕەوتی دادگا بۆ گاندی سەخت بوو، زۆربەی کات لە دادگا خەو دەیبردەوە. یەکەمین و دوامین کێشە کە هاتە لای لە بۆمبا، داوایەکی یاسایی زۆر سادە بوو بە حەقی ماندووبوونێکی کرێ دە دۆلاریەوە، گاندی بەدەم لەرزە لەرزەوە ئەژنۆکایەوە بۆ ئەنجامدانی کاری لێپرسینەوە لە بەرامبەر ئامادەبوواندا ڕاوەستا، بەڵام لەناکاو بۆی دەرکەوت کە تەنانەت توانای دەربڕینی یەک وشەشی نییە، سەرەنجام لە نێوان پێکەنینی هاوڕێکانیدا فایلەکەی دایە دەست پارێزەرێکی بە ئەزموون و بەپەلە ڕۆیشتە دەرەوە و لەم ساتەدا ژیانی گاندی گەیشتبووە یەکێک لە خاڵەکانی گەڕانەوە، کە بە شێوەیەکی نهێنی ئاسا تاک بەرەو کەماڵ پێگەیشتن ڕاپێچ دەکەن و هێندێ کەس ناوی چارەنووس یاخود شانسی لێ دەنێن و گاندی لە پشت دەیان ساڵ لێپێگەیشتنی تەکامولی ڕوحیەوە کاتێ یادی ئەو ڕۆژانە دەکاتەوە ناوی بەخششی ئیلاهی لێ دەنێ. بەخششێک کە لە شێوەی ڕوودانی چەند ڕووداوێک بۆ دەرخستنی ویست و نیازی نائاگایی لاشعور و قوڵ لە دەروونیدا پێ بەخشرا. بێ هیوا و کەساس لە شکەست و نائومێد لە دۆزینەوەی فریادڕەسێک و پەناگەیەک لە دەرەوەی خۆیدا ئێستا ئیتر ئامادەی گەڕانەوە بوو بۆ خود و دەستپێکی سەفەری دوورودرێژەکەی بۆ ناسینی خۆی شانس یاخود بەخششی ئیلاهی ئەوەی بۆ وەها کۆششێک بانگهێشت دەکرد. ئەو ڕووداوە لە سەرەتادا هیچی لە شانس نەچوو. کۆمپانیایەکی خۆماڵی کە خاوەنەکەی موسوڵمانێک بوو لە ڕێگای برایەکیەوە پێشنیاری بەستنی بۆندێکی یەک ساڵەی پێدا لەگەڵ نووسینگەکەیان لە ئەفریقیای باشوور، وەها پیشەیەک متمانە و ناوبانگێکی وەهای نەبوو، لە ڕاستیدا لە خوار ئاستێکەوە بوو کە شایەنی کەسێکی خاوەن بڕوانامەی ئینگلیزی بێت، لە هەمان کاتدا پێویست بوو جارێکی دی لە کاستوڕبای دوور بکەوێتەوە و کە تازەش کوڕی دووهەمی لە دایک ببوو. بەڵام بێ درەنگ پێشنیارەکەی قەبووڵ کرد. هەرچۆنێک بێت کارێک بوو کە دەیتوانی هەندێک ئەزموونی تری لێ وەرگرێت. بۆشایی هەبوو کە بۆ هەمیشە دوور بکەوێتەوە لەو بەدبەختیەی کە ڕووی تێکردبوو. ئەو هەڵومەرجەی کە گاندی چاوەڕێی دەکرد زۆر جیاوازی هەبوو لەگەڵ ئەوەی کە لە هزریدا لێکی دابوویەوە. لقی کۆمپانیای داد عەبدوڵڵا لە هندوستان بە دروستی هەستی بە پێویستی کۆمپانیەکەی نەکردبوو. ئەو فایلەی کە گاندی بۆ بەرگری لێکردن بۆ ئەفریقیای باشوور بانگهێشت کرابوو، فایلێکی زۆر ئاڵۆز بوو کە بۆ بەدواداچوون و پێویستی بە زاڵبوونێکی تەواو هەبوو لە باری ژمێریارییەوە بۆ ڕوونکردنەوەی چۆنیەتی ئەنجامدانی ئەو مامەڵەیە کە بەبێ تۆمارکردن و ڕێکخستنی بەڵگەی تەواو بە درێژایی چەندین ساڵ ئەنجام درابوو. کارەکەی گاندی بریتی بوو لە پێشکەشکردنی ڕاوێژکاری لە کێشە یاساکانی کۆمپانیادا، بەڵام زانیارییەکانی ئەو لە بواری بەڕێوەبەرایەتی کارگێڕی زۆر لە زانیارییەکان لە بواری مافدا کەمتر بوو. بێ لە هەموو ئەمانەش، گواستنەوە بۆ ئەو وڵاتە نەک هەر متمانە و ڕێزی پێ نەبەخشێ، بەڵکو بە تەنیا ڕەنگی پێستی بەس بوو بۆ ئەوەی ببێتە هۆی ئەوەی کە بە سووکایەتی و بێ ڕێزییەوە لە خۆیانی دوور بخەنەوە و تەنانەت بکەوێتە بەر ئازاری جەستەییش. دەتوت گاندی هەموو گرفتەکانی لە نێوان جانتاکەیدا لەگەڵ خۆیدا هێنابوو. گاندی بەردەوام لە ڕەوشی خۆی ورد دەبوویەوە و لە ڕابردووشدا هەر کات لە گرفتێک هەڵاتبوو بێ لەو شوێنەی کە پەنای دەبرد دووبارە تووشی هەمان گرفت دەبوویەوە، بەڵام بە شێوەیەکی هەڕەشە و گوڕەشاوی تر، ئەم جارەش دەیتوانی بە داخ و کەسەرەوە لەگەڵ ئەو حەقدەستە کرێ کەمەی کە کۆمپانیای داد عەبدوڵای دەیدا هەڵبکات و خۆی بە نامە نووسینە بێ واتاکانەوە خەریک بکات و لە پاش 12 مانگ جارێکی تر شکەست خوارد و بگەڕێتەوە ماڵەوە، بەڵام بڕیاریدا بە شێوەیەکی تر هەڵسوکەوت لەگەڵ گرفتدا بکات. ئێستا کە کۆششی لە بۆ گۆڕینی شوێنگەی دەوروبەری بێ ئاکام بوو، بۆچی هەوڵی گۆڕانکاری لە خۆیدا نەدا؟ بەڵگەیەکی لۆژیکی لە هزریدا نەبوو، بەڵکو لە قوڵایی ناخی هەستی پێدەکرد، بە پەلە دەست بە کاربووی خۆی خستە نێو ئەو کارەی کە پێی ڕاسپاردبوو. زۆری نەبرد کە ئەو سەرڕێژیە کامڵبووە دەروونیەی کە لە لەندەن فێری ببوو ئاکامەکانی خۆی بەدیار خست. لای خۆیەوە دەستی کرد بە فێربوونی کاری بەڕێوەبردنی کارگێڕی و کاتێک بۆی دەرکەوت کە هۆشی تەواوی بۆ ئەنجامدانی ئەم کارە هەیە، متمانە بەخۆبوونێکی ڕادەبەدەر لا دروست بوو. خۆشحاڵ لەم سەرکەوتنە هەموو هۆش و هزری خۆی خستە سەر خاڵی پەیبردن و وردەکارییەکانی فایلەکە و دۆزینەوەی ڕاستی و زانیاری قووڵی لەمەڕ کێشەکە بەدەست هێنا. زانیاری وەها کە تەنانەت هەردوو لایەنی داواکە لێی بێ ئاگا بوون. بەڵگە وەدەستهاتووەکان هەموو باسیان لە لەسەر حەق بوونی بڕیاردەرەکەی گاندی دەرکرد، بەڵام بۆی هەبوو چەند مانگ درێژە بکێشێ. لە وەها بارێکدا کەس سوودمەندی نابێ جگە لە بریکار پارێزەرەکان. بەڵام گاندی هیچ حەزی بە سوود وەرگرتن لە مشتومڕ و پووچ و داوا یاساییەکان نەدەکرد. بڕیاریدا کارێ بکات کە ڕووداوەکە بە سوودی هەردوو لایەن کۆتایی پێبێت. خاوەنەکانی کۆمپانیای داد عەبدوڵڵا و لایەنی بەرامبەر کەس و کاری یەکتر بوون و هەر ڕۆژێ کە ڕووداو و ڕەوتەکە درێژەی دەکێشا دژایەتی نێوانیان پتر پەرەی دەسەند و دووپارچەبوونی خێزانی نزیکتر دەکردەوە. گاندی بەو توێژەرە درێژەکانی هەردوو لایەنی ڕازی کرد بەوەی کە ناوبژیوانی قەبوڵ بکەن و لە دەرەوەی دادگە ڕێک بکەون. کۆمپانیای داد عەبدوڵڵا درەنگتر لە لایەنی بەرامبەر بەو هەوڵ و مەرجە ڕازی بوو کە نەدەبوایە مایەی شکەستی لایەنی دۆڕاو و لە کۆتاییدا. هەردوو لایەن هێندە سوودیان پێدەگەیشت، گاندی کەوتبووە سەر زەوق و شەوق، پاشتر دەنووسێت کە من لە ڕاستی پیشەی پارێزەری گەیشتبووم و فێری ببووم کە چۆن دەتوانی پەی بە لایەنی چاکەی مرۆڤایەتی ببەیت و ڕێ بە دڵ بەری. بۆم دەرکەوت کە ئەرکی سەرەکی پارێزەر نزیککردنەوە و ئاشتکردنەوەی ئەو دوو لایەنەیە کە لە یەک جودابوونەوە و لە بەرامبەر یەکدا ڕاوەستاون. گاندی بێ ئەوەی خۆی بزانێت نهێنی سەرکەوتنی وەدەست هێنابوو، ئیدی بە چاوی هەڵێک بۆ خزمەتکردن دەیڕوانییە هەر کێشەیەک. بە هەڵێک کە دەیتوانی سەرچاوەکانی هۆش و هێزی بیرکردنەوەی خۆی لە ناخیدا پەروەردە بکات و بگەنە دەمی پشکەوتن، بۆی دەرکەوت کە بە ڕووەرگێڕان لە خواست و ویستە تایبەتیەکانی خود و متمانە و ناوبانگ و پیشەییەکان، متمانە و خۆشەویستی سپی پێست و هندیەکانی ئەفریقیای باشوور بۆ خۆی ڕاکێشاوە. ڕۆژانە ژمارەیەکی ئێکجار زۆر لە خەڵکی ئەم کۆمەڵگایە بۆ فایلە یاساییەکانی سەردانیان دەکرد و بۆ یارمەتی وەرگرتن متمانەیان پێدەکرد. لە ماوەی چەند ساڵێکدا بووە پارێزەرێکی سەرکەوتوو بە دەستکەوتی دەوروبەری 25 تا 30 هەزار دۆلار لە ساڵێکدا و ببووە خاوەنی ژیانێکی خۆش و بەشکۆی شێوەی ڕۆژئاوایی و گونجاو و شایەن بە پلەکەی. گاندی کە بە هەڵ و مەرجەکەی ڕازی ببوو گەڕایەوە بۆ هندستان و کاستوربای و دوو منداڵەکەی لەگەڵ خۆی برد بۆ ماڵی نوێی خێزانەکەی لە شوێنی نوێی گوزەراند. بە سەخت و ماندووبوونێکی زۆرەوە ڕاهاتن لەسەر پۆشینی جلوبەرگی بیانی و ئەنجامدانی ڕەوشتە لاساییکەرەوەکانی تەقلیدی لە سەرەتا زۆر بە سەختی بەرپەرچی ئەم جۆرە ژیانەوەیان دایەوە. بەڵام گاندی سەرسەختی و بەرەنگاری نیشاندا چونکە بە بۆچوونی ئەو شارستانی یا ڕۆژئاوایی خۆ دەرخستن لە نێوان خەڵکدا زۆر زۆر گرینگ بوو ئەمە بەهای سەرکەوتن بوو. هەموویان ناچار بوون ئەم بەهایە بدەنە هەڵبەت و کاستوربایش بە گشتی نەیدەتوانی لە هەڵ و مەرجەکەدا ناڕازایی بێت و مێردەکەی لە تەمەنی 27 ساڵیدا لە لوتکەی سەرکەوتن و خۆشبەختیدا بوو. هەر شتێکیان بویستبا درەنگ یا زوو دەهاتە بەردەمیان. گاندی گەیشتبووە ئاستێکی ژیان کە تیایدا ئەزموونی زۆربەی لاوان بە کۆتا دێت. بەڵام گوشاری ڕامیاری و کۆمەڵایەتی لەسەر هندییەکان نیشتەجێی ئەفریقیای باشوور و بەتایبەتی هەڵومەرجی قەیرانی ئەو خەڵکانەی کە وەک کرێکار هاتبوونە ئەوێ و لە بنچینەدا لەسەر سیستەمێکی کۆیلەداری یاسایی خرابوونە بەر کارکردن، کاریگەرییەکی قووڵ لەسەر گاندی بەجێهێشت. یەکێک لەو کەسانەی کە لەلایەن خاوەن کارەکەیەوە کەوتبوونە بەر لێدان و ئازارێکی زۆرەوە، هاتە لای گاندی و داوای یارمەتی لێکرد، لە ڕێگای ئەوەوە لەگەڵ زۆر خەڵکی تر ئاشنا بوو کە بارودۆخێکی هاوشێوەی ئەویان هەبوو. چوو بۆ دیتنی ماڵەکەیان و لە نزیکەوە لەگەڵ خێزانەکەیان و چۆنیەتی گوزەرانیان ئاشنا بوو. وردە وردە خۆی لە یاد کرد و هەوڵی دا کە کات و سەرچاوەی پێویست بۆ چارەی دەردی ئەم خەڵکە بدۆزێتەوە. ئەمانە خوشک و برای وی بوون. گاندی ڕۆژ لە دوای ڕۆژ پتر لەگەڵیان هەستی بە هاودەردی و هاوخەمی دەکرد. ئازارەکانیان ئیدی ئازاری گاندی بوون. کاتێک کە تاعوونی ڕەش لە تەنەکە ئاواکان، گوندە پیس و پۆخڵەکانی هندییەکانی نیشتەجێی ژۆهانسنبۆرگ بڵاو بوویەوە، نەخۆش و ئەو خەڵکانەی کە لە مەرگ نزیک ببوون دەبران بۆ قەرەنتینیە. خانوویەکی چۆڵ لەم خانووەدا پەرستیاری قارەمانی ئینگلیزی بە تەنیایی چاودێری دەکرد. لە پاش چەندین ساڵ پەرستیارەکە دەیگێڕایەوە کە لەوپەڕی بەڵاوبوونەوەی نەخۆشییەکدا شەوێک جەستەیەکی وردیلانە لە ناوەندی دەرگایەکدا بەدیار کەوت، هاوارم کرد بڕۆ دەرەوە ئیتر تاعوونی لێیە. بەڵام پیاوەکە بەڵام پیاوەکە بە هێمنی وەڵامی دایەوە باشە هاتووم یارمەتی تۆ بدەم. پەرستیارەکە ڕابەری کۆمەڵگای هندیە ناسیاوە هندیە ناسیاوە و ڕوخسەتی ڕۆیشتنە ژوورەوەی پێدا. گاندی ڕاستەوخۆ ڕۆشتە ڕاسەری نەخۆشەکان. پەرستیارەکە کە بینی ئەو دانەی ویوتەوە بەسەر پیاوێکدا کە لە دەمی مەرگدا بوو مێروو ڕوخساری داپۆشیبوو، گوتی، وازی لێ بێنە، من خۆمم پێوە گرتووە. بەڵام گاندی خۆی دەستی کرد بە چاودێریکردن و بە هێواشی و بە هێمنی گوتی ئەوە برای منە و بە درێژایی شەو لەوێ مایەوە و تا پیاوەکە کەمێک هێور بوویەوە. لە پیشەکەمدا پێشکەوتنێکی بەرچاوم هەبوو، بەڵام ئەم پێشکەوتنە بە هیچ جۆرێ منی ڕازی نەکرد. مەسەلەی مەرجی سادە و ساکارکردنی ژیان و ئەنجامدانی خزمەتێکی هەستپێکراو و بەرچاو بە هاوڕێکانم، هەمیشە هزرمی ئازار دەدا. هەتا ڕۆژێک گەر گوڵێک هاتە بەر دەرگای ماڵەکەم، دڵم نەهات بە بەخشینی کەمێ خۆراک بەڕێی کەم. ڕێ و شوێنم پێدا، برینەکانیم تەداوی کرد و دەستم کرد بە چاودێری کردنی. ئەو ژیانە خۆش و پڕ ئارامیەی کە دەستم پێکردبوو ئەزموونێکی کاتی بوو. خانووەکەم هەرچەندە بە جوانی ڕووکەش و ڕێک خرابوو، نەیدەتوانی خۆی بەسەرمدا زاڵ بکات. زۆر لە دەستپێکی ئەم جۆرە گوزەران و ژیانە تێنەپەڕیبوو تێنەپەڕیبوو کە دەستم بە کەم کردنەوەی خەرجیەکان کرد. خەرجی جلشۆری زۆر قوڕس بوو، لەو ڕوانگەیەشەوە کە خاوەنی جلشۆرەکە هیچ کات لەسەر کاتدا جلوبەرگەکانی نەدەهێنایەوە. ئەگەر دایان کراس و یەخەم هەبوایە کەم بوو. دەبوایە هەموو ڕۆژێ یەخەیەک و چ نەبێ ڕۆژێ نا ڕۆژێ کراسەکەم بگۆڕیبایە. ئەم کارە خەرجیەکەی زیاد و ناپێویستی بەسەرمدا دەسەپاند. کەواتە شتومەک و جل و بەرگی شۆردنم ئامادە کرد و تا خۆم لەو خەرجیە دوور بخەمەوە. کتێبێکم سەبارەت بە شۆردنی جلوبەرگ کڕی و ئەم هونەرەی فێر بووم و هاوسەرەکەشم فێر کرد. بێگومان ئەم کارە گرفتکارییەکانمی زیاد دەکرد، بەڵام تازیەیەکی دەبووە هۆی ئەوەی چێژی لێ وەربگرم. هیچ کات بیرەوەری یەکەم ملیوان کە شۆردم لە یاد ناکەم. زیاد لە پێویست ئەهاڕم لێ دابوو. ئوتووەکەش بە پێی پێویست گەرم نەببوو. لە ترسی ئەوەی نەدەبا ملیۆنەکەم بسووتێ زۆر فشارم خستبوو سەر ئوتووەکە. ئەنجامەکەشی وەها دەرچوو کە هەرچەندە ملیۆنەکە تۆزێک ڕەق ببوو بەڵام بەردەوام سڕێشی زیادەی لێ دەر بە هەمان ملیوانەوە چووم بۆ دادگا و بوومە گاڵتەجاری برادەر و پارێزەرەکانم کەچی لەو ڕۆژانەشدا لە بەرامبەر گاڵتە و سوکایەتی پێکردندا خۆڕاگر بووم و کاریگەری لێنەکراو بووم. هەر بەم شێوەیە دوای ڕزگاربوون و لە کۆیلە بوونی جلشۆرەکە، خۆیشم لە پێویستی سەرتاشیش دەرباز کرد. هەموو ئەو خەڵکانەی کە دەڕۆن بۆ ئینگلیز هیچ نەبێ فێری هونەری ڕیش تاشین دەبن، بەڵام تا ئەو جێگایەی کە من ئاگادار بم کەس فێری ئەوە نابێت کە خۆی قژی خۆی چاک بکات. من دەبا ئەویش فێر بم. جارێک لە پۆرۆتۆریا چوومە لای سەرتاشێکی ئینگلیز، بەڵام بە سووکایەتی پێکردنەوە جوابی کردم و ئامادە ئامادە نەبوو کە قژم کورت بکاتەوە، شتێکی ئاساییە کە بێتاقەت بووم. بەڵام خێرا مەکینەیەکی قژ چاکردنم کڕی و قژی خۆمم لە بەرامبەر ئاوێنەیەکدا چاکرد. تا ڕادەیەک توانیم پێشەوەی سەرم کورت بکەمەوە، بەڵام پشتی سەرم سەقەت کرد لە دادگادا پێکەنین ئەمانی لە هاوڕێکانم بڕیبوو. پرسیاریان لێکردم، گاندی، قژت بۆ وای لێهاتووە؟ مشک خواردی؟ لە وەڵامدا گوتم نەخێر سەرتاشە سپی پێستەکان خۆیان لەوە بە زیاتر دەزانن کە دەست لە قژە ڕەشەکانی من بدەن. منیش وام بە باش زانی کە چاک یان خراپ خۆم کورتی بکەمەوە. بیری خزمەتکردنی فیداکارانە وازی لە گاندی نەدەهێنا و بە خۆڕایی چەندین گۆڕانکاری لە گشت لایەنەکانی ژیانی بەدی هێنا. ئەو سوودە داراییەی کە وەک پارێزەرێکی سەرکەوتوو وەدەستی دەهێنا و شێوازی ژیانی ڕۆژئاوایی ماڵ و منداڵی هەموو ئەمانە کاتێک بوونە بەربەست لە ڕێگەی خزمەتکردن و خزمەتکردن بە کۆمەڵگاکەی واتای خۆیانیان لەدەستدا، هەستاون بە هەر کارێک کە بۆ سادەکردنی کە بۆ سادەکردنی شێوەی ژیانی ئەنجامی دەدەن. تواناگەلێکی نوێی لە وردبینی و وزە و تواناستی لەناوبراودا دەخوڵقاند. زۆربەی کات لە سەرەتای کارکردنیدا چاوپۆشیکردن لە کات و خۆشیەکانی بۆ خزمەتکردن بە خەڵکی تاڵ و زەحمەت دەهاتە پێش چاو. بەڵام ئەو هەستەی ڕزگاربوونەی کە لە پاش ئەو کارە هەستی پێ دەکرد، گیانبەخش و زەوق و شەوقهێنەر بوو. شادیی گاندی هەست و سنووری نەدەناسی. بەرەو هەر لایەک کە ڕووی دەنا ماوەی هەڵبژاردنی دەبینی لە نێوان ژیان و بۆ خۆی و ژیان لە پێناو خەڵکی دی. لە کاتی بەرگرییە پڕ کێشە و سەرئێشەکانی دادگاشدا کاتێکی بۆ چاودێریکردنی خۆبەخشانە لەگەڵ نەخۆشەکان دەهێشتەوە. دەستی کرد بە بەڵاوکردنەوەی گۆڤارێکی هەفتانە لە ژێر ناوی باوەڕی هندی. کاتێک لە ساڵی 1899 شەڕ لە نێوان سوپای ئینگلیز و ئاوارەکانی بوێری هەڵگیرسا، تیمێکی هندی لە خاچی سوور بە یارمەتی بریندار و لێقەوماوان دروست کرا و دەستی کرد بە ئەندام وەرگرتن. ئەو تیمەی خستە نێو ڕێزەکانی سوپای ئینگلیز بۆ خزمەتکردن و شێوازی کارەکەی ئەو بەناو خەڵکی تریشدا بەڵاو بوویەوە. کەم کەم کۆمەڵێک خێزان ئاسا لە ژێر ناوی ئیشرامدا لە دەرەوەی شاری دۆربان پێکهات و لە دەوری گاندی کۆبوونەوە. ژمارەیەک ژن و پیاوی گەنجی هندی ڕۆژئاوایی کە ژیانیان لە بۆ ئارەزوو مەزنەکانیان تەرخان کردبوو بۆ ژیان لەگەڵ گاندی و فێربوونی هونەری چۆن ژیان، هاتنە پاڵی و چەند خودبینی لە گاندیدا کەم دەبوویەوە، هێندە دەڕۆیشتە سەر هۆشیاری ڕۆحی. دەستی کرد بە خوێندنەوەی سەرچاوە ئایینیە جۆراوجۆرەکان و ئەو شتانەی کە لێیانەوە فێرببوو لەگەڵ ئەزموونەکانی خۆیدا ڕووبەڕووی دەکرد. بچووکترین نیگەرانی لەمەڕ خۆتان نەخەنە دڵەوە و هەموو شتێ بسپێرن بە یەزدان. بە ڕای من ئەم ڕستەیە فەرمانێکە کە لە هەموو ئایینەکاندا هەیە. نابێ کەس لەم بابەتە بترسێ. ئەو کەسەی کە بە ویژدانێکی ئارامەوە خۆی بۆ خزمەتکردنی خەڵک تەرخان دەکات، ڕۆژ لە دوای ڕۆژ پتر پێویستی ئەم خزمەتە لە دەروونی خۆیدا هەست پێدەکات و بڕوا و ئیمانی پێویستیان ڕوو لە زیاد دەکات. ئەو کەسەی کە ئامادە نییە چاوپۆشی لە خواست و ویستە تایبەتیەکانی بکات و لە یادی چۆتەوە کە لە کاتی لەدایکبوونیدا هیچی لەگەڵ خۆی نەهێناوە، بە ئاستەم دەتوانێ هەنگاو بنێتە سەر شەقامی خزمەتکردن بە گەل و هەر یەک لە ئێمە بە ئاگایی یا بە نائاگایی بە جۆرێک خزمەتی خەڵک دەکەین، بەڵام گەر خۆگرتن لەسەر ئەم خزمەتکردنە لە خۆماندا پەروەردە بکەین، بە شێوەیەکی ئیرادەیی حەزەکانمان بۆ خزمەتکردن بەهێز و بەهێزتر دەبێت و ئەم خواستە نەک هەر دەبێتە هۆی خۆشحاڵی خۆمان، بەڵکو کەیفخۆشی هەموو گەلانی جیهانیش بەدوایەوەیە. ئەو کەسەی کە خۆی بۆ خزمەتکردن تەرخان دەکا، ڕێگای بە بچووکترین بیر و خەیاڵی خۆشگوزەرانیش نادا لە هزریدا، بەڵکو دەیسپێرێتە یەزدان و خۆی دەداتە دەست خواستی ئەو، وەها کەسێک بە هەر شتێک کە خوا بۆی دانابێت ڕازییە، بەم شێوەیە خۆی ناکاتە دیلی ئەو شتانەی کە لەسەر ڕێگایدایە. تەنیا ئەو شتەی کە پێویستی پێیەتی هەڵی دەگرێت و واز لە ئەوەی دی دێنێ. ئەو ئارامە و بێبەرییە لە تووڕەیی و تەنانەت لە کاتی سەختی و نشێویدا لەسەرخۆیی و ئارامی هزر و بیری لێ نافڕێندرێ. خزمەتکردنی ئەو بە گەل هەروەک چاکە، هیچ پاداشتێکی نییە جگە لە ئەنجامی چاکە و پێیشی ڕازی و خۆشحاڵە. وەها کەسێک نە ڕوخسەتی هەیە شتێ لە خەڵک وەرگرێ و نە ڕوخسەتیشی هەیە کە ئەو شتەی بەڕاستی پێویستی پێ نییە بیکاتە هی خۆی. خاوەنداریەتی شت و مەکی خۆراک و جلوبەرگ، یاخود کەلوپەلی ناپێویستی ناوماڵ پێشەلکردنی ئەم یاسایە گەر دەتوانێ بێ کورسی گوزەران بکات نابێ بەتەمای هەبوونی کورسی بێت گەر ئەم یاسا بنەڕەتیە ڕەچاو بکرێت تاک بەرەو هەرچی سادەترکردنی ژیانی هەنگاو دەنێت. چیدی جل و بەرگی گرانبەهای ڕۆژئاوا لە بەری گاندیدا نەدەبیندرا. ژیانی خۆی لە هەر لایەنێکەوە بیگرە سادە و ساکار کردبوو. کاستوربای کە پێشتر تەسلیمی خواستی هاوسەرەکەی لەمەڕ شێوەی ژیانی ڕۆژئاوایی ببوو، فێری ببوو نانخواردنی بە کەوچک و چەقاڵ بێت، ئێستا کە دەبا هەموو لە یاد بکات و بگەڕێتەوە سەر شێوازی پێشووی ژیانی خۆی، گاندی لەسەر بنچینەی بیر و بڕوا پایەدارەکانی سەبارەت بە یەکسانی کۆمەڵایەتی و گرینگییەکە کە بۆ کەرستەکانی دادەنا. ناچاری کرد کە خۆی ئاودەستخانەی ماڵەکەی پاک بکاتەوە، ئەو کارەی کە هەمیشە ئەنجامدانی لە ئەستۆی چینە خوارەوەکانی کۆمەڵگای هندیدا بوو، کاستوربای سەرەتا. زۆر بە توندی بەرپەرچی دایەوە، بەڵام بەهۆی ئەو ئەوینەوە کە بەرامبەر گاندی هەیبوو ڕازی بوو بە ئەنجامدانی ئەو کارە. لە پاش ماوەیەک گاندی دەڵێ ناکرێ هاوشوێنێک لە بەرامبەر لێبوردەیی ئەودا بدۆزێتەوە. بەڵام دەمەقاڵەیەکی نێوان خێزان کۆتایی نەهات، جارێک بڕێکی زۆر دیاردە لەلایەن هندییەکانی ناتاڵەوە گەیشتە ماڵی گاندی. مەبەستی هندییەکان سوپاسکردنی گاندی و هەروەها ڕێزگرتن و بەرزڕاگرتنی خزمەتکردنەکانی بوو. بەڵام ئەم کارەی تەنها بۆ هۆی بە خەبەرمانی گاندی کە تا بەیانی پیاسەکردن لە ژوورەکەیدا ئەو هاوسەر و منداڵەکانی فێر کردبوو کە خزمەتکردن و فیداکارانە هیچ پاداشتێکی نییە جگە لە خودی خزمەتکردنەکە. ئێستا چۆن دەتوانی بەو دیار بەو دیاریانە ڕازی بیت؟ کە لە بەرامبەر خزمەتکارەکاندا پێشکەشی کردبوو، ئەمەش هیچ چاوەڕێی پاداشت نەبوو لە بەرامبەریدا دیاریەکان گرانبەها بوون و بریتی بوون لە زێڕ و زیو. لە نێو دیاریەکاندا ملوانکەیەکی ئەڵماسی پێشکەش بە هاوسەرەکەی کرابوو، نەویستن و وازهێنان لە هەموو دیاریە سەخت بوو، بەڵام لەو سەختتر قەبوڵکردن و وەرگرتنیان بوو. دەمەوبەیان ڕەشنووسی نامەیەکی ئامادە کرد کە بەپێی ئەو نامە دەبا دیاریەکان لە پێناو خزمەتکردن بە کۆمەڵگا و هندی بەکار بهێندرێت، بەڵام چۆن دەتوانێت کاستربای هان بداتن بۆ چاوپۆشیکردن لە زێڕ و زیوەکان؟ کاستوربای سەرسەخت و دیاری کرابوو، ئەم زێڕ و زیوانە تەنیا پاداشت بوو کە لە بەرامبەر ساڵەهای ساڵ هەوڵ و تەقەلادان بۆ خۆشی و ئاسوودەیی ژیان و گوزەرانی خەڵک پێی دەگەین. هەوڵدانێک کە سەختی و ئازارەکانی هاوشان لەگەڵ هاوسەرەکەی و هیچ نەبێ بەقەد ئەو نرخە گیانی کڕیبوو. وتووێژی سەخت و درێژخایەنەکان لەگەڵ گاندی هیچ کاریگەرییەکی نەخستە سەری. سەرەنجام کاسوربایی دەستی کرد بە گریان کردن و لە تاو ماندوویی و بە ناچاری، بە بێ ئەوەی کە بە تەواوەتی ڕازی بووبێت و تەسلیمی خواستی گاندی بوو. لەم بارەیەوە گاندی پاشتر دەینووسێت کە قەت لەم کارەم پەشیمان نەبوومەوە، هاوسەرەکەشم بە تێپەڕبوونی چەند ساڵێک پێی بە حیکمەتی ئەم کارە بردووە، وەها هەڵوێستێک ئێمەی لە زۆر واسواسی و دوودڵی پاراست. مرۆڤ ناتوانێت لە یەکێ لە مەیدانەکانی ژیان بە رێکی و راستگۆیی کار بکات لە کاتێکدا کە لە باقی مەیدانەکانی ژیاندا ئاڵوودەی نادروستەکان و ژیان یەکەیەکی لێکدراوە. شەڕە ناوخۆییەکانی ئەفریقای باشوور هونەری سەختی ژیان لە بۆ خەڵک و لە یادکردنی خودی فێری گاندی کرد. گاندی لە ئایندەدا ئەم وێنەیەی لە پێوەرێکدا بەکارهێنا. بە قەد هەموو جیهان و بە جۆرێک کە لە کۆتاییدا هەموو خەڵکی جیهان بە ئەندامانی خێزانی ئەو لە قەڵەم دەدران. لە پاش چەند ساڵ ماوەیەکی زۆر پاش جێهێشتنی ئەفریقیای باشوور نامەیەک گەیشتە دەستی گاندی کە تیایدا داوا لە ڕابەرانی جیهانی کرابوون ڕاگەیاندکراوێک بۆ مافی مرۆڤ ئامادە بکەن. گاندی لە وەڵامدا دەنووسێت، ئەزموون بە من دەڵێت کە ڕاگەیاندراوی ئەرکەکانی مرۆڤ زۆر گرینگترە لە هی مافی مرۆڤ. لە کاستوربای هاوسەریەوە فێری وەها بیرکردنەوەیەک ببوو، خودی ئەو لە ژیاننامەیەک لە ژیاننامەکەیدا ڕوونی دەکاتەوە کە لە پاش بە کۆتا هێنانی قۆناغی زانکۆ لە لەندەن و گەڕانەوەی بۆ نیشتیمان و لە کاتێکدا کە بە تەواوی ڕۆشنبیرو ئاگاداری مافە ڕەواکانی خۆی ببوو، یەکەم کەس کە هەوڵیدا بیخاتە ژێر کاریگەری خۆیەوە هاوسەرەکەی واتە کاستوربای بوو. بەڵام کاستوربایی گاندیش هەرچۆنێک بێتن ژن بوو خواستی خۆی هەبوو. گاندی هەر لەگەڵ گەیشتنە ماڵەوەی دەستی کرد بە هێنانەدی ئەو مافانەی کە بۆ خۆی و بە ڕەوا دانابوو. ئاساییە کە کاستورباییش وەهای کرد ئەویش دروست لە هەموو کات و هەمان ماڵدا زۆربەی جار جیاوازیەکانی دەبووە هۆی گریانی کاستوربایی کە ئەمەش خۆی لە خۆیدا پتر گاندی تووڕە و پشۆکاوەتر دەکرد. جارێک لە کاتی هەڵچوونی تووڕەبوونێکی زۆردا نڕاندی بەسەر هاوسەرەکەیدا، من بەرگەی وەها بوونەوەرێکی قۆڕ و دەبەنگ ناگرم لە ماڵەکەمدا. کاستوربای لە وەڵامدا وتی، کەواتە ماڵی خۆت بۆ خۆت و بهێلە من با بڕۆم. گاندی کە لە تاو تووڕەیی بلێسەی سەندبوو، دەستی کاستۆربایی کە فرمێسکی هەڵدەڕشت گرت و ڕایکێشا و بەدوای خۆیدا و بەرەو دەرگاکەی برد. کاستوربای بەدەم گریانەوە هاواری کرد و تۆ ئەزانی تەریق بوونەوە چییە؟ بۆ کوێ بڕۆم؟ خۆ من کەسێکم نییە لێرە بچم بۆ لای. وا دەزانی لە بەرامبەر ئەوەی ژنی تۆم. دەبێ لەگەڵ هەموو بەدڕەوشتەکاندا هەڵکەوم و بگونجێم؟ تخوا وەرەوە سەر خۆت و دەرگاکە داخە، مەهێڵە بەم جۆرە لەم حاڵەدا بمانبینن. گاندی خۆی دەگێڕێتەوە کە تا ئەو کاتە وای دەزانی وەک مێردێک مافی ئەوەی هەیە کە بیروڕاکانی بەسەر کاستوربایدا بسەپێنێ، بەڵام بە تێپەڕبوونی چەندین ساڵ و درێژەکێشانی ئەم گرمە و کێشانە کەم کەم بۆی دەرکەوت کە تێڕوانینی وشک و کۆنەخوازەکانی خۆی چ ناڕەحەتییەکی بۆ هاوسەرەکەی دروست کردووە. سەرەنجام بە هزری داهات لە بڕی سەپاندنی مافەکانی خۆی دەبێ ئەرکەکانی خۆی بە ئەنجام بگەینێت. بۆ گاندی زانین هەمان هەست کردنە و هەست کردنیش هەمان کارپێکردن و کارپێ کردنیش خودی ژیان بوو. کەواتە بێ دواکەوتن لە بڕی ناچار کردنی کاستوربایی بە لاسایی کردنەوەی بیروڕا و بەو بەهایانەی کە تازە وەدەستی هێنابوو، هەوڵیدا خۆی بکاتە سومبلێک بۆ ئەوەی بتوانێت ئەویش ڕێنوێیی بکات و بەرەو ئەو ڕێگایەی کە خۆی گرتوێتەبەر. ڕێگایەکی ماندووکەر و درێژماوە بوو و زۆر جار پێویستی بەوە هەبوو کە گاندی چاوپۆشی لە حەز و خواستەکانی خۆی بکات و لە بڕی تێڕوانین لە دیدگای خۆیەوە لە دیدی کۆسترباییەوە بڕوانێتە جیهان. گاندی وردە وردە بۆی دەرکەوت کە گێرمە و کێشەیەک لە ئارا نییە، جگە لەوەی کە ئەو سەپاندوویەتی بەسەر کاستورباییدا. تێگەیشت کە هەوڵی کاستوربایی هەمیشە ئەوە بوو کە بە بەخشینی ئەوین بیخاتە سەر ڕێ. ئەمە کاتێک بوو لە دۆزینەوەی بنچینەکانی گاندی لە ژیانی سەرتاپای ئەزموون و تاقیکردنەوەکەیدا کە پێی گەیشت. بۆ هێنانەکایەی گۆڕانکاری لە خەڵکدا. سەرەتا دەبێت گۆڕانکاری لە خۆدا ئەنجام بدات. ئەنجامەکانی گاندی بەرە بەرە ئەویان بەرەو جیهانێک دەبرد لە بونیاد و قووڵایی چینە دیاری و ڕۆڵەکانی ژیاندا، کە کەم کەس ڕێی پێ بردووە، ئەو جیهانەی کە تیایدا بەها پووچەکانی بازرگانی و ناوبانگ، چێژ، هیچ واتایەکیان نییە. نووسەران و فەیلەسوفگەلێکی زۆر بەر لە گاندی چەندین کتێبی قەبە یان لەبارەی ڕاستی و خۆبەختییەوە نووسیوە، بەڵام جگە لە چەند کەسێکیان کە بە پەنجەکانی دەست دەژمێرێن، توانای گۆڕینی ژیانی خۆیان نەبوو. گاندی حەزی بەو یاسا و بنچینە هزریانە نەبوو، ئەو دەیویست فێری هونەری ژیان بێتن. ئارەزوومەند بوو کە بە شێوەی پێویست کەسایەتی خۆی و بەتەواوەتی بگۆڕێ، بەڵکو خۆی لەو مەبەستە نزیکتر بکاتەوە. لە کاتی گەڕان بەدوای ڕێنیشاندەرێکدا ژیان و بەرهەمی چەندین کەسایەتی بە وردی خوێندەوە کە لە نەتەوە و ئایینە جۆراوجۆرەکان بوون. ئەو ڕێنیشاندەرەی کە سەرئەنجام دۆزییەوە شێوەی ڕەوشتی ڕوحانی تایبەت بە وڵاتەکەی خۆی بوو. ئەو شێوازەی کە پتر لە 5000 ساڵ بێ وەستان لە نێو خەڵکی وڵاتەکەیدا باو بوو. لە قۆناغی منداڵیدا بەردەوام بەهاگواد گیتا لە پەلەیدا بوو. لەگەڵ ئەمەشدا هەتا نەچووبوو بۆ بەریتانیا هیچ کات هەستی بە توانای بەهاگوادیگاتا نەکرد بۆ هاوتەریببوونی لەگەڵ ژیانی ڕاستەقینەدا. لە لەندەن لەگەڵ برادەر و بەریتانییەکانی دەستی کرد بە خوێندن و وەرگێڕکراوەکانی گیتا، پاشتر باسی دەکات کە کاتی بۆ یەکەم جار گیتای خوێندەوە وشەکانی ڕاستەوخۆ چوە دڵیەوە و بۆ ئەوەی دواتریش لە ئەفریقیای باشوور کەم کەم کاریگەری بخەنە سەر کرداریش لەوێدا بوو کە گیتا لە ڕوانگەی ئەوەوە لە ڕوانگەی ئەوەوە بوو بەوەی کە ناوی لێنا کتێبی ڕۆحی سەرچاوە. ئەو کتێبەی کە ڕێنوێنیکەری پراکتیکی ئەو بوو لەو مەترسی و نیشوایەی کە بە پتر لە قووڵ بوونەوە لە لێکۆڵینەوەکانیدا بۆ ڕاستی ڕووبەڕوویان دەبوویەوە. سەبارەت بەوەی کە خوێندنەوەی گیتا چ کاریگەرییەکی هەبوو لەسەر هەڤاڵەکانم، تەنیا خودی خۆیان ئاگادارن و بۆ من گیتا بووە بە سەرمەشقێکی دڵنیا بۆ هەڵسوکەوتم. ئیدی ببووە کتێبی سەرچاوەی ڕۆژانەم. ڕێک بەو جۆرە لە ئەگەری نەزانینی واتای وشەیەکی ئینگلیزی پەنا دەبردە بەر فەرمانێکی ئینگلیزی. لە پێناو دۆزینەوەی خێرایی ڕێگە چارە بۆ هەموو گرفتەکان و نیگەرانیەکانم دەگەڕامەوە پەنام دەبردە بەر ئەم فەرهەنگە ئاکارە. هەندێ وشەی وەک ئاپاریگراها، نەبوونی خاوەنداریەتی و سامابەها، هێمنی و ئارامی سەرنجمیان بۆ خۆیان ڕادەکێشان. بەڵام کێشە ئەوە بوو کە چۆن بتوانێ ئەم هێمنیە لە خودا پەروەردە بکەیت و بیپارێزیت. چۆن دەکرێ لەگەڵ کاربەدەستانی گەندەڵی بێ شەرم و هەروەها دۆستانی دوێنێ کە ئەمڕۆ بێ بنەما ئاڵای دژایەتیان بەرز کردۆتەوە، ڕێک وەک ئەو کەسانە هەڵسوکەوت بکەی کە هەمیشە چاکەخوازی مرۆڤ بوون؟ چۆن دەتوانی واز لە هەموو ئەو شتانە بهێنی کە هی خۆتە؟ ئایا دەبێ چاوپۆشی لە هەموو ئەو شتانە کە هەمە بکەم و بکەومە دووی؟ وەڵام بێدەنگ گەیشت. ناتوانم بکەومە دووی، ناتوانم بکەومە دووی ئەو مەگەر چاوپۆشی بکەم لە هەرچییەک کە هەمە. خوێندنەوەکانم لە یاسای بەریتانییەکاندا وەفریام هاتن. زانیم کە تەعلیمی نەبوونی خاوەنداریەتی گیتا بەم واتایەیە کە ئەوانەی مەیلی ڕزگارییان لە خەیاڵدا دەبێ وەک باوەڕپێکراوێکی ئەمین هەڵسوکەوت بکەن. ئەو باوەڕپێکراوەی کە چەند زاڵ بێتن بەسەر ماڵ و دارایی زۆردا، زەڕڕەیەکی بە هی خۆی نازانێ. گیتا بۆ پەڕینەوە لە دەریای ژیان ڕێسایەکی کاری وردبینانەی هەیە. ئەو مەیدانی نەبەردەی کە شوێنی ڕوودانی چیڕۆکی گیتایە، هێمایەکە لە دڵی مرۆڤ یایدا کە هێزی ڕووناکی و ئەوین لەگەڵ تاریکی و نەفرەت لەسەر زاڵبوونی بەسەر هزر و کرداردا لە جەنگێکی هەمیشەیی و بێ وەستاندن ئارجۆنا شازادەیەکی جەنگاوەر. هێمای هەموو مرۆڤایەتییە، دەتەوێت هونەری ژیان لە شیڕی کریشنای خودای عەشق کە لە ڕاستیدا جلێوی دەرەکی قوڵاییەکانی خودی ئەوە فێربیت؟ ئارجۆنا پیاوی کردەوەیە و حەزی بە ئەو دیوی سروشت و تیۆڕە سست و بێ بنەماکان نییە. ئەو دەیەوێت بزانێت چۆن دەتواندرێ سات بە ساتی ژیان لە هەر جۆرە ترس و نیگەرانییەکی پڕ بەرهەم و خاوێن بکرێتەوە. پرسیارەکانی کۆمەڵێ پرسیاری کارەکین و سەبارەت بە گرفتەکانی ژیان. وەڵامەکانی شەڕی کریشناش ڕوون و سادەن بە ئارجۆنا دەڵێت، مرۆڤ لە پێناو نەبەرددا دروست بووە، هیچ چارەیەکیشی نییە جگە لەوە هەر یەک لە خواستەکانی ڕاپێچی مەیدانی بەربەرەکانێی دەکات، بەڵام ئەو ڕوخسەت پێدراوە کە چۆنیەتی نەبەرد و لایەنی نەبەردکەری هەڵبژاردووە، دەتوانێت ڕووی تووڕەیی خۆی بکاتە خەڵکی دی، دەشتوانێت ڕووی بکاتە ئەو هەستی تووڕەیی و خۆویستیەی کە لە دەروونیدایە. دەتوانێ لە دەستەکانی هەم بۆ لێدانی خەڵک سوود وەرگرێت و هەمیش بۆ پاک کردنەوەی فرمێسک لەسەر ڕوخساریان. ئەمە بە واتای بانگهێشەی مرۆڤایەتی بۆ نەبەرد و لەم ڕوانگەیەوە کە شیڕی کریشنا لە گیتادا لە بەشێکی بەناوی ڕێگای عەشق نەک بە ئاوازێکی هەست و سۆزاوییەوە بەڵکو بە ئاوازێکی حەماسییەوە وەسفی ژنان و پیاوانی قارەمان دەکات. ئەو کەسە لای من بەڕێزە کە ناخی بێگەرد لە بەدخوازی و وەڵامی نەفرەت بە ئەوین دەداتەوە. خەیاڵی ئێمە و من و شوێنی لەودا نییە و چێژ و سەختی لە ڕوانگەی ئەوەوە یەکە. خۆپارێز و میهرەبان و قایم و قووڵە، بە بەشی خۆی ڕازییە و بەخشندەیە و دڵ و گیانی پێشکەشی من کردووە. کەواتە وەها کەسێک لای من خاوێن کەواتە وەها کەسێک لای من خاوەن ڕێزە. نە ئازار دەگەێنێت نە دەشڕەنجێ، لە شادومانی و کێبڕکێ و ترس خۆی سەربەست کردووە. چاک و خراپی ژیانی قەبووڵ کردووە. تەرکی گازندەشی کردووە. دەروونی لە ناپاکییەکانی خاوێن کردۆتەوە. یەخسیری ویست و خواستەکان نەبوو. گوێڕایەلی فەرمانی منە. ئەوینداری دۆست و دوژمنە. نە ئافەرینیەکان مایەی هاندانن بۆی، نە نەفرینیەکان بەربەستن لە ڕێگادا. لە گەرمادا چۆنە، لە سەرماشدا هەمان شێوە. لە مەینەتیدا هەر وەک ئەو وایە کە لە شادیدا بێت. خۆی ڕزگار کردووە و خۆشیەکان و لە ئابڵوقەی خۆویستیەکان هاتۆتە دەرەوە. هیچ جەنگێک نیە لە دڵیدا و بڕوایی بەهێز، کەواتە وەها کەسێ لای من بەڕێزە. گاندی لە ئەفریقیای باشوور فێر بوو کە چۆن ئەم ئامانجە گەورانە بکاتە کردەوە. لەوێ بوو لە ئاکامی هەوڵەکانی بۆ چاودێریکردنی بریندارانی شەڕی بوێر، هەستی پێکهێنانی دووەمین تیمی فریاکەوتنی تێدا هەڵقوڵا. ئەو تیمە کە یارمەتی حکوومەتی ناتاڵی دا بۆ هێورکردنەوەی ئەو کودەتایەی کە لە نێوان خەڵکی ناوچە و زۆڵۆ سەری هەڵدابوو. بەڵام ئەم جارە لەو مەیدانەدا هیچ جۆرە مایەی شانازییەکی بۆ خۆی بەدی نەکرد. ئەمجارە بۆی دەرکەوت کە ناوی کودەتا چ نەبوو جگە لە بەڵگەیەک بۆ دەستگیرکردنی خەڵکەکە. ئەم ڕاستییە چاوانی گاندی بەڕووی وەیشوومەی شەڕدا کردەوە. هەموو بەیانییەک بە دەنگی گوللەوە خەبەر دەهات. سوپای بەریتانیا هێرشی دەبردە سەر یەکە یەکەی گوندەکانی زۆڵۆ وێرانی دەکردن. لەم نێوەندەدا گاندی و تیمە خۆبەخشەکەی هەندێ جار ناچار دەبوون ماوەی 40 میل لە یەک ڕۆژدا بەپێ ببڕن و کە گواستنەوەی زۆڵۆیە بریندارەکان. لە یەک ڕۆژدا بە پێ ببڕن و بۆ گواستنەوەی زۆڵۆیە بریندارەکان. ئەو بریندارانەی کە سەربازە کینیە ئینگلیزیەکان بێ بەزەیانە هێرشیان کردبووە سەریان. پوچی و بێسوودی ڕەنج و مەینەتیان ئارامی لەبەر گاندی بڕیبوو. ڕۆژ و شەو هاوکات لەگەڵ هەڵکردنی نەخۆشبەرەکان لە زنجیرەی چیا دوور و درێژەکانی ناوچەی چۆڵی ناتاڵ نوقمی دوعا و پاڕانەوە دەبوو، خەریک دەبوو بە لێکدانەوە و هەڵسەنگاندنی کردارەکانی خۆی، گاندی ڕاست و پاک لە قوڵاییەکانی دڵیەوە داخوازی هێزی زیاتری دەکرد بۆ خزمەتکردن. زەوق و شەوقی داخوازیەکەی بەرەو سەرچاوەی هێزی ڕێنوێیی کرد. لە دۆخە قۆڵەکانی میدیتەیشندا بۆی دەرکەوت کە بەشی هەرە گەورەی وزەی ژیانی لە بەندی میلی سێکسدا دیلە. لە دۆخێکی کەشفکردن و بینینی ڕۆحیدا شەهود بۆی دەرکەوت کە هێزی سێکسی تەنیا غەرەزەیەکی جەستی نییە، بەڵکو نموونەیەکە لە هێز و مەزنەکانی ڕۆح کە لە پشتی هەر ئەوین و داهێنانێکدا شاراوەیە. هەمان ئەو هێزەی کە لە نووسراوی هندییەکاندا ناوی کۆندۆلینی لێنراوە، بە واتای وزەی حەیاتی کامڵ بوون. لە تەواوی ژیانی ڕابردوویدا، مەیلی سێکسی ئاغایی بووە و گاندی بێ لە خواستی خۆی کێش کراو بە دوویدا. بەڵام لە بێدەنگی چیاکانی ناتاڵدا بە پەنابردنە بەر زەوق و سۆز و ئاگر ئاساکەی بۆ خزمەت کە چەندین هەفتە ئاگاداری کردن لە بریندار و ئەوانەی کە لە دەمی مەرگدا بوون چەندین بەرابەری کردبوو، توانای دەرکشانی ئەم هێزە لە سەرچاوەیەکەوە لە خۆیدا بەدی کردبوو. هەر لەوێ وای دانا کە خۆی ببێتە ئاغایی و ئەو ئیدی هیچ کات ڕوخسەتی فەرمان ئەو ئیدی هیچ کات ڕوخسەتی فەرماندانی پێ نەدا. ئەم بریارە گرژیەکەی لە قوڵایی دەروونیدا سڕیەوە و ئەو هەموو ئەوینەی کە لە دەروونیدا هەبوو ڕزگاری کرد و سپاردیە دەست ئیرادە. خواستی خۆی بەم شێوەیەی گاندی دەستی کرد بە گۆڕینی دوایین وزە و هەوەسبازیەکانی بۆ وزەی ڕۆح. ڕێگای عەشق. لە ساڵی یەکەمی نیشتەجێبوونی لە ئەفریقیای باشوور کە کارکردن بۆ کۆمپانیای داد عەبدوڵڵا پێویستی بەوە بوو کە بە شەمەندەفەر لە ویلایەتی ناتۆلەوە بۆ چەند ناوچەیەکی تری وڵات هەندێ سەفەر بکات. ساتی بڕیاردان بۆ گاندی هاتە پێش، کۆچکەرە ڕۆژئاواییەکان لە ئەفریقیای باشوور هەمیشە بە شەمەندەفەڕ پلە یەک هاتوچۆ و سەفەریان دەکرد. وا باو بوو کە وا باو بوو کە هندییەکان بە شەمەندەفەڕ پلەی سێ سەفەر بکەن. بەڵام کۆمپانیای داد عەبدوڵا پسوولەی پلەی یەکی بۆ گاندی ئامادە کردبوو. کەلوپەلی خۆی هێنایە ناو فارگۆنەکە و تا شاری شاخاوی و بڵندی مارتیزنبرۆگ بە تەنیایی لەو ئارامییەدا درێژەی بە سەفەرەکەی دا. لەم شارەدا نەفەرێکی ڕۆژئاوایی چوە ناو فۆرگۆنەکەی گاندی، سەرنجێکی دایە ئەو پیاوە ڕەش پێستە کە دانیشتبوو، بە پەلە لە فارگۆنەکە چوە دەرەوە و لەگەڵ پیاوانی شەمەندەفەڕەکە گەڕایەوە. یەک لە کارمەندەکان بە گاندی گوت دەبێ لەم فارگۆنە بڕۆیتە دەرەوە، بڕۆ بۆ فارگۆنی پلە سێ. گاندی ناڕازایی دەربڕی و من پسولەی ئەم فەرگۆنەم هەیە. حەقم بەسەر پسولەوە نییە، ئەگەر نەڕۆی بانگی پۆلیس دەکەم تا بتکەنە دەرەوە. گاندی پەشۆکاوانە گوتی بانگیان کە، من مافی ئەوەم هەیە کە لێرە دانیشم. بە پێی خۆشم ناڕۆمە دەرەوە. بەم شێوەیە پۆلیس گاندی لە شەمەندەفەڕەکە دەرکردە دەرەوە و شەمەندەفەرەکە ڕۆی و گاندی ناچار بوو گاندی ناچار بوو کە ئەو شەوە تا بەیانی لە وێستگەی چۆڵ و تاریکی میرتیز بۆرگ بمێنێتەوە. پاڵتا و جانتاکەشی دیار نەمابوون. سەرمای وشک وەک تیخ مرۆڤی دەبڕی. هەر لەوێ لە تاریکی و تەنیاییدا دانیشت. دەلەرزی و لەگەڵ خۆیدا مشت و مڕی بوو. بۆ ئەوەی تێبگات چۆن یەکێک دەتوانێ لە ئازاردانی خەڵکی هەست بە خۆشحاڵی و ئاسوودەیی بکات. ئەو شتەی کە وەها ئاڵۆزی دەکرد، ئەو سووکایەتیە بوو بە بچووک سەیرکردن نەبوو کە بەرامبەر خودی وی دەکرا، بەڵکو دەردی بێ دەرمانی زوڵم و ستەم بوو کە مرۆڤ بە مرۆڤی دەکرد و بە ڕەوای دەبینی. ئەو ئازار و ئەشکەنجەی کە بە هۆی ڕەنگی پێست یاخود بیرکردنەوەیان دەسەپێندرا بەسەر هاوڕەگەز و هاوتەواوکەرەکانیدا. تا بەرەبەیان بیری کردەوە و گەیشتە ئەو دەرئەنجامەی کە گەڕانەوە بۆ هندستان نیشانەی ترسنۆکییە، دەوێ لە ئەفریقیای باشوور بمێنێتەوە. گەڕانەوە شتێکی مەحاڵ بوو. دەبوا کارێ بکات و ئێستاکە ئیدی ئەو پیاوەی کە لە قسەکردن لە دادگادا بوو بە بەرزکردنەوەی ڕێوشوێنە پیشەییەکەی خۆشی ناتەواو بوو. هێزی قسەکردن و نووسین و ڕێکخستنی کاریگەری بۆ ئارام بەخشین بە دەرد و مەینەتی خەڵکی لە خۆیدا بەدی دەکرد. لە پاش چەندین ساڵ کاتی پسیاریان لەبارەی کاریگەرترین ڕووداوی ژیانیەوە لێکرد بەسەرهاتی شەوی وێستگەی مارتیزی بۆرکی گێڕایەوە. لەوە بەدواوە زۆر دادگای تاقی کردەوە. بە سوکایەتی پێکردن و تەنانەت ئازاری جەستەییشی ئازار درا. بەڵام لەو شەوە دوور و درێژەدا لە چیاکانی ناتاڵدا بوو کە بڕیاریدا هیچ کات تەسلیمی زۆر نەبێت و هیچ کاتیش بۆ وەدەستهێنانی مەبەست پەنا نەباتە بەر زۆر. من دژی ڕێگا توند و تیژاوەکانم، تەنانەت گەر لە ڕێگای چاکەشدا سوود لەم ڕێگایانە وەربگرێت، ئەو چاکی و خۆشیەی کە لە ئەنجامیدا دێتەکایەوە کاتییە و زوو تێپەڕ دەبێت، بەڵام ئەو نەهامەتی و شەڕەی کە دەرئەنجامیەتی هەمیشە و هەمیشە دەمێنێتەوە. من بڕوام بە ڕێگای ناوقەدبڕ و توندوتیژیەکان نییە. هەرچەندیش سەبارەت بە ئامانجە بەهادارەکان هەست بە هەوڵدانی و ستایش بکەم، دیسانەوە دژی ساژست نەخوازی و شێوازی توندوتیژیەکانم. تەنانەت لە ڕێگای شەڕەفمەندانەترین ئامانجیشدا ئەزموونی منی فێر کردووە کە هیچ کات خێری هەمیشەیی ناتوانێت و نابێت بەرهەمی توندوتیژی و ناڕاستی بێت. لە پاش 13 ساڵ لە تەمەنی 37 ساڵی گاندیدا ئەم بڕوایەی کە سەرچاوەکەی لە دڵەوە بوو، کەواتە خونچەکردن بوو ئیلهام بەخشی کۆمەڵێکی بەرنگاربوونەوەی بێ توندوتیژی. گاندی خۆشحاڵ لە بڕیارەکەی خۆی سەبارەت بە تەرخانکردنی هەموو ژیانی بۆ خزمەتکردنی کۆمەڵگا لە ئەرکی فریاکەوتن لە ناوچە شۆڕشکراوەکانی زۆڵۆ گەڕایەوە. بەخت چاوەڕێی دەکرد. ڕژێمی سپیپێستی ترانسۆڵ یاسایەکی نوێی پەسند کرد کە بەپێی ئەو یاسایە هندییەکانی نیشتەجێ ئەفریقیای باشوور لە پاشماوەی مافە مەدەنی و یاساکانی خۆشیان بێبەش دەبوون. پەسەندکردنی یاسای ڕەش بە واتای کۆتایی هاتنی ژیانی کۆمەڵگای هندی بوو لە ئەفریقیادا. لەسەر پێشنیاری گاندی کۆمەڵێکی گەورە لە هندییەکان لە ژۆهانسپۆرگ بۆ بڕیاردان لەسەر چۆنیەتی شێوازی بەرنگاربوونەوە کۆبوونەوە. گاندی پلانێکی دیاریکراوی لە هزردا بوو تەنیا ئەوەی دەزانی کە مەرگ لە تەسلیم بوون بەم یاسایە باشترە. بەم حاڵەشەوە لە نێو ئەو جەماوەرە بە سۆز و خرۆشدا کە ئامادە بوون پەنا بەرنە بەر هەر جۆرە توندوتیژییەک، دەتوت سروش ئیلهامی بۆ هات کە پێشنیاری کار و کاردانەوەیەکی گەورەتر بکات بە هاوڵاتیەکانی. خۆبواردن لە قەبوڵکردنی ئەم یاسایە سوکایەتی پێکەرانە و قەبوڵکردنی ئاکامەکان بەبێ هیچ هەڵسوکەوتێکی تۆڵەخوازانە، لە هەمان کاتدا بەبێ تۆسقاڵێ پاشکەشەی لە خواستی سەپاندنی ڕەفتاری یەکسانی و دادپەروەرانە لە چوارچێوەی یاسادا، هەموو ئەو ژن و پیاوانەی کە لە کۆبوونەوەکەدا ئامادەبوون ڕازی بوون کە تا دوایین هەناسە لەسەر پەیمان بن بەرامبەر بە نەبەردی بێ لە توندوتیژی. گاندی لە دەستنووسێکیدا بە دەنگێکی سەرکەوتووانە نووسیویەتی کە شێوازی هاوسەنگ لەگەڵ شەڕ بەڵام پشت ئەستوور بە ئەخڵاق پێی خستە مەیدان بوون. نافەرمانی مەیدانیانەی هەر هاوڵاتییەک گەر دەست لە هەموو مافێک بشۆین، دەستمان لە مرۆڤبوون شۆردووە. نافەرمانی مەدەنیانە هیچ کات نابێتە هۆی ئاژاوە. نافەرمانی ئاژاوەگێڕانەیە کە دەبێتە هۆی ئاژاوەنانەوە. هەر دەوڵەتێک بۆ پاراستنی خۆی بۆ پەنابردنە بەر زەبر و زۆر، نافەرمانیە ئاژاوەگێڕەکان سەرکوت دەکات. بەڵام سەرکوتکردنی نافەرمانی مەدەنی هەوڵێکە بۆ بەندکردنی ویژدان. پێویستی مەدەنی بوونی نافەرمانی گوێڕایەڵ نەبوون و بوونی ڕاستگۆیی و ڕێزگرتن بەرامبەر خۆپارێزی لە خووی هێرشبەر و وەها شێوازێک دەبێتە سەر بنچینەی چەندین پەڕەنسیپی ڕوو بنیاتنراو بێت و دەمدەمی بوونی میزاج شوێنی نییە تێیدا. لە هەمووی گرینگتر ئەوەیە کە نابێت نیەت خراپی و نەفرەت لە پشتیەوە خۆی حەشار دابێت. بزووتنەوەکە بە خێرایی لە ئەفریقیای باشوور پەرەی سەند. ئەو شتەی کە گاندی خستبوویە بەردەم هاونیشتیمانیەکانی شێوەیەکی ئەو پەڕی نوێی نەبەرد و خەبات بوو. بەڵگەهێنانەوەی ئەوە بوو کە لە بڕی پتر پەرەپێدانی ئاگری نەفرەت بەهۆی نەفرەتەوە، لە بڕی پتر پەرەپێدانی ئاگری توندوتیژی بە توندوتیژی، بە پێشکەشکردنی سۆز و خۆشەویستی بەرامبەر کینە و ڕێز لە بەرامبەر و سوکایەتی پێکردن بە مەبەستێکی قوڕس و مەحکەمەوە بۆ پاشکشەنەکردن لە بەرەنگاربوونەوەی نەبوونی دادپەروەری دەتواندرێت بەسەر ئیستیسماردا زاڵ بێت. ئەمە جۆرێک بوو لە بەرنگاربوونەوەی ئەوپەڕی نەترسی دەویست و پێویستیەکەی پەیماندانێکی قووڵ بوو کە بە بوونی ئەمەش ئیدی بوونی بەربەستە نابەردەوامیەکان لەسەر ڕێگایەکدا هیچ بەرهەمێکی نییە جگە لە زیادبوونی هیممەتی بەرنگاربوونەوە. بە هەزاران ژن و پیاو و منداڵ و دەستیان دایە یاخیبوونێکی ئاشکرا، بەڵام ڕێکخراو بە پیلی بەندینخانەوە چوو بە تاوانی ناڕەزایی لە بەرامبەر چەوسێنەرانی ئەفریقیای باشوور بە بەندکردن سزا دران. یەک لە پێشکەوتنەکانی ئەو نەبەردەی کە گاندی گرتبوویە بەر، ئەوە بوو کە بووە هۆی چاوپێکەوتنی لەگەڵ سەرۆکی حکوومەتی ترانسۆڵ ژەنەڕال جان سمۆتەرز، لەو کاتەدا گاندی پایە سەرەتاییەکەی شێوازی نەبەردەکەی بنیات نابوو، کە پاشتر گەیشتە لوتکە. دەتوانین گاندی بێنینە بەرچاومان و لە بەرامبەر ئەو کۆنە سەربازییەی جەنگەکانی بوێری دانیشتبوو بە ئارامی دەڵێ، من هاتووم بۆ ئەوەی بە جەنابتی ڕابگەیەنم کە نیازمە ڕووبەڕووی دەوڵەتەکەتان ببمەوە. بێگومان سمۆتیس بۆ ساتێک گومان لە گوێی خۆی دەکات و پاش کەمێ بە پێکەنینەوە دەڵێت، واتە هاتووی بۆ ئێرە کە ئەمەم پێ بڵێیت؟ ئەگەر وتەیەکی تریش هەیە بیڵێی؟ وە گاندی دەڵێت، بەڵێ نیازم وایە لەم ڕووبەڕووبوونەوەیەدا سەرکەوتن وەدەست بێنم. سمۆتس زاڵ دەبێت بەسەر سەرسوڕمانیەکەیدا و دەپرسێت، ئێ زۆر چاکە، ئێستا چۆن دەتەوێ ئەم کارە بکەیت؟ گاندی بە زەردەخەنەیەکەوە دەڵێت، بە یارمەتی جەنابت. لە پاش چەندین ساڵ سمۆتز بێ ئەوەی کە بە مەبەستی گاڵتەکردن بێتن دانی پێدانا کە گاندی دەقاودەق ئەم کارەی ئەنجامدا. گاندی بە پەنابردنە بەر بێباکی و بڕیارە کاریگەری لێنەکراوەکەی بە خۆپارێزی لە سوود وەرگرتن بێ ویژدانانە لە هەڵو مەرجەکەدا و بە تایبەتی بە پشت بەستن بە توانستە بێ سنووریەکەی لە تاو گرتنی لە بارودۆخەکاندا بە بێ پاشکەشەکردن و تۆڵەسەندنەوە لە ئاکامدا توانی هەستی دۆستایەتی و ڕێزی ژەنەڕاڵ سمۆترز لە بەرامبەر خۆی ببزوێنێ. بەم شێوەیە زاڵمانەترینی ئەو یاسایانەی کە بۆ هندییەکان ڕادەگەیەندران یەک لە دوای یەک ڕەتکرانەوە و کاری پێ نەدەکرا. ڕاستی حەقیقەت لە دڵی هەموو مرۆڤێکدا هەیە، هەر کەسێک دەبێ لەوێ لە دوو بگەڕێ، بەو شێوەیەی کە خۆی لێ تێدەگات، بیکاتە چرای ڕێگاکەی. کەس مافی ئەوەی نییە کەسانی دیکە ناچار بکاتن بە پێی تێگەیشتنی ئەو لە ڕاستی ڕێگایەک ببڕێ. ساتیاگراها ئەو ناوەی کە گاندی داینا بۆ ئەم شێوازە نوێیەی زاڵبوون بەسەر نادادپەروەریدا، بە واتای پابەندبوون بە ڕاستی و یاخود هێزی ڕوحە. وشەی ساتیا لە زمانی سانکسکرێتدا بە واتای ڕاستی دێت، کە لە ساتەوە واتە ئەوەی کە هەیە، سەرچاوەی گرتووە. مانای شاراوەی پشت وشەی ساتیا ئەوەیە کە تەنیا ڕاستییە کە بوونی هەیە و چونکە ڕاستی شتی نییە کە تەنیا لە سات یا شوێنێکی تایبەتیدا یا لە ژێر کاریگەری هەڵومەرجێکی تایبەتیدا ڕاستبوونی خۆی بسەلمێنێ، بەڵکو شتێکە کە قەت گۆڕانی بەسەردا نایەت. گاندی دەیگوت، خراپە و نەبوونی دادپەروەری خۆی لە خۆیدا بوونێکی سەربەخۆیانە نییە، تەنیا مادامێکی ئێمە پشتیوانیان لێ بکەین و دروست دەبن. دادپەروەری بەبێ هاوکاری ئێمە چ مەبەست و چ بێ مەبەست، ناتوانێت درێژە بە بوونی خۆی بداتن. وەها خەیاڵێک پەروەردەیەکی ڕۆحی مەزنە کە لە پشت شێوازی هاوکاری نەکردنی بێ لە توندوتیژی بوونی هەیە. تا ئەو کاتەی کە خەڵکی ئیستیسمار قەبووڵ دەکەن ئەم ئیستیسمارە چیەکان و هەم ئیستیسمارکراوەکان لە بازنەی نەبوونی دادپەروەریدا گرفتارن، بەڵام هەر هێندەی کە ئیستیسمارکراوەکان گەردەنکەچی وەهای پەیوەندییەک نابن و هاوکاری ناکەن. هەردوولا سەربەست ئەبن. گاندی حەوت ساڵ شێوازی ساتیاگراهای لە ئەفریقیای باشوور تاقی کردەوە و تەنانەت لە وڵاتێکی بێگانەشدا لە بەرامبەر حکوومەتێکی بەهێز و کینەخوازدا کاریگەرییەکەی خستە بەرچاو. کاتێ کە شێوازی تاقیکردنەوە و کاریگەری بەرنگاربوونەوەی بێ لە توندوتیژی لەگەڵ خۆ دەهێنایەوە بۆ هند. گومانی نەبوو کە دەتوانێ نیشتیمانەکەی لە ژێر دەسهەڵاتی بەریتانیا بەبێ پەنا بردنە بەر شەڕ و توندوتیژی ڕزگار بکات. بەو مەرجەی کە خەڵکی هند پێشەوایەتی ئەو قەبووڵ بکەن و مەرجەکانی نەبەردی بێ لە توندوتیژی و بێ کەم و کوڕی ڕەچاو بکەن. ناوبراو لە بەرامبەر گەلەکەیدا دەیگوت، ئامانجی خۆتان بە ڕوونی دیار بکەن و بە لەخۆبوردەیی و بێ چاوەڕێی بچووکترین چێژ لە سوودی تاکەکەسی و بە پەنا بردنە بەر شێوازی پاکەکان وەدەستی بێنن. تەنانەت ئەگەر لە یەکەم تێڕوانیندا گەیشتن بە سەرکەوتن لە ڕێگەی توندوتیژیەوە بە شێوەیەکی 100% ئاشکرا بێت دەستی بۆ مەبەن، چونکە جگە لە دەرئەنجامی پێچەوانە هیچ ئاکامێکی تری نییە. چەکی ئەوین و ڕێزگرتن لەگەڵ بەرامبەر بەکار بێنن. هەرچەندە ئەم ئامانجە دوور و نادڵنیا خۆی نیشان بداتن، دڵ بدەنە نەبەرد و هیچ بەهایەک بە زۆر دامەنێن بۆ هەوڵدان لە پێناو کامەرانی گەل. ئەوەش بزانن کە هەر نائاکامی و شکەستێک ئێوە ڕێنوێیی دەکات بەرەو کانگە قووڵترەکان لە قووڵایی بونیاددا. هیچ کات توندوتیژی توندوتیژی لەناو نابات، بەڵکو تەنیا بەتاوتری دەکات، لە کاتێکدا کە پابەند نەبوونی بێ کەم و کوڕی و بە توندوتیژی لە هزر و وتە و ئاکاردا گەیشتن بە ڕزگاری 100%. جەی بی گریپاڵانی، مێژوونووس کە پاشتر بوو یەکێک لە هاوکارانی نزیکی گاندی، دەڵێت، کاتێ کە بۆ یەکەم جار گوێبیستی ئەم وتانەی گاندی بووم، وەها چوومە پێش و ڕووڕاسانە گوتم، بەڕێز گاندی، لەوانە بێتن بەڕێزتان پاش شارەزایی ئنجیل یا بهاگواگیتا بن، بەڵام هیچ لە مێژوو نازانن، هیچ کات هیچ میللەتێ نەیتوانیوە بەبێ پەنابردنە بەر توندوتیژی سەربەخۆیی و ئازادی وەدەست بێنێ. گاندی بە نەرمی و بەدەم بزەیەوە وتەکەی منی وەها ڕاست کردەوە. جەنابتان هیچ لە مێژوو نازانن. یەکەم شت کە دەبێت لە مێژووەوە فێر بین ئەوەیە کە ڕوونەدانی شتی لە ڕادەبەدەردا، بەو واتایە نییە کە لە ئایندەشدا ڕووی نەدا. لەم سەردەمەی سەرسامییەکاندا کەس ناتوانێت بانگەشەی ئەوە بکاتن کە دیاردەیەک یا بیروبڕوایەک بە هۆی ئەوەوە کە نوێ و بێ بەهایە، ئەو لێکدانەوەیەش کە گەیشتن بە ئامانج و بە هۆی سەختبوونی ڕێگایەکەوە سەختە لەگەڵ ڕۆحی سەردەمی ئێمەدا ناسازگار و نەگونجاوە. ڕۆژانە شاهیدی کۆمەڵێ ڕووداوین و کە بە خەیاڵیشماندا نەدەهاتن. نەکراوەکان ڕۆژانە دەبنە کراو. ئەمڕۆ دۆزینەوەی سەرسوڕهێنەرەکانی بواری توندوتیژی خێرا یەک لە دوای یەک سەرسامی دەکات. بەڵام بۆچوونی من وەهایە کە دۆزینەوەی باوەڕپێکراو و بە ڕەواڵەت نەکراوەکان لە بواری نەبوونی توندوتیژیدا زۆرتر ڕوودەدات. ساتیا و ئەهیمسا، ڕاستی و نەبوونی توندوتیژی بوونە دروشمی هەمیشەکانی گاندی. ئەم دووە لەسەر بنچینەی ئەزموونەکانی گاندی دوو ڕووی تەسکن و دوو جۆر تێڕوانین بوو بۆ یەک ڕاستی تاقیکاری. لە ڕوانگەی ئەوەوە ساتیان بە واتای قووڵترین ڕاستی بوون و بووە ئەو ڕاستیەی کە ژیان گشتیەکەیە بوودە، وەها ئەم خاڵە دەردەبڕێت، کاتێک کە تاکی ڕقی لە یەکێکی دی دەبێتەوە، ئەمە خودی ئەوەیە کە تووشی نەخۆشی جەستەیی و هەستی و ڕۆحیەکان دەبێت. کاتێک کە ئەوین دەبەخشێت، دیسانەوە خودی ئەوە کە دەبێتە گشتیەک دەکوژێت و نابووت دەکات. عەشق چارەسەری شیفا دەبەخشێ. ساتیاگراها واتە پابەندبوون بە حەقیقەتە لە هەموو بارودۆخێکدا بەبێ گرینگیدان بە ڕادەی هێزی تۆفان، لەو ڕوانگەیەوە کە ساتیاگراهییەکی ڕاستەقینەیە هیچی بۆ خۆی ناوێت لە پێناو کامەرانی گەلەکەی لە چوونە نێو هەر بەربەرەکانییەک چ ترسێک ناخاتە دڵەوە. ئەو بە بێ هەستی دوژمنایەتی لە دڵیدا و بێ هەستی تۆڵەسەندنەوە و تەنانەت بە بێ پەنا بردنە بەر وتەی توندوتیژ، خۆ دەسپێرێتە بەر دەستی بەربەرەکانی، تەنانەت لە کاتی بەربەرەبوونەوەی توندترین هەڕەشە و گوڕەشەکانیشدا. قەت لە بیری ناکات کە خودی خۆی و هێرشبەرەکەی واتە ئەو کەسەی کە هێرشی دێنێتە سەر هەردووک یەکێکن، واتە ئەهمیسا زۆر قووڵترە لە تەنیا خۆپارێزی لە توندوتیژی. ئەهمیسا ئەوینێکی قووڵ و پڕ سۆزە. وشەی سانستگیری ئەهیمسا بە پێچەوانەی وەرگێڕدراوەکەیەوە، ناتوندوتیژی هیچ چەمکێکی کاردانەوەی یاخود نیگەتیڤانەی نییە. ئەو شتەی کە وشەی ئەهیمسا دەری دەبڕێ ئەوەیە کە بە دامرکانەیەوە هەموو توندوتیژیەکانی ناو دڵ ئەو شتەی کە دەمێنێتەوە ئەوینە. ئەوین شتێ نییە کە ناچار بە فێربوونی بین، چونکە هەمیشە لەگەڵ ئێمەدایە و تەنیا دەبێ پەردەی لەسەر لابدرێت. سروشتی ڕاستەقینەی ئێمە تەنها ئەوە نییە کە ئەوین و خۆشەویستیمان هەبێت بۆ خەڵکی ئەملا و ئەولا لە گۆشە و کەنارەکاندا، بەڵکو ئەوەیە کە خودی ئەوین بین، ساتیاگراها ئەوینە لە کردەوەدا. ئەو کەسەی ساتیاگراهیەی ماڵئاوایی لە ترس کردووە کەواتە ئیدی قەت لە متمانەکردن و بەربەرەکانێی ناترسێ. تەنانەت گەر 20 جار بیخەڵەتێنێ ساتیاگراهی ئامادەیە بۆ جاری 21ەم متمانەی پێ بکات چونکە متمانەی ڕەها بە سروشتی مرۆڤ جەوهەری ئاینەکەیەتی. ئەو شتەی کە لە ساتیاگراهادا گرینگی نەبێت چەندایەتییە. بە تایبەتی لە کاتێکدا کە ژمارەی هێزەکانی ڕێزی توندوتیژی زیاتر بێت، چونکە چۆنیەتی چارەنووس دروست دەکات. ئەم بابەتەش زۆر کات لە یاد دەکرێ کە هیچ کات مەبەستی ساتیاگراهی شەرمەزارکردنی تاوانکاری نییە، هەروەها نابێت قەت پەنا ببرێتە بەر ترسی ئەو. ئامانج یاخود ئەو شتە کە دەبێت ئامانج بێت دڵی ئەو ئامانجی ساتیاگراهی گۆڕینی تاوانکاری نەک سەپاندنی شتی بەسەریدا. ساتیاگراهی لە هەموو کردەوەیەکدا دەبێ خۆی بە دوور بگرێت لە خۆ دەرخستن و نمایشکردن. کرداری ئەو ئاساییە و هەڵقوڵاوی باوەڕی نێو دڵیەتی. ساتیاگراها لەسەرخۆیە و هیچ کات نابێتە هۆی ئازار. دەرئەنجامی تووڕەیی یاخود بەدخوازی نییە، هیچ نزیکییەکی لەگەڵ هۆس و هەوڕا و بێ سەبردا نییە، تەواو لە بەرامبەر زۆردایە و جێگرەوەی پڕ پێستی توندوتیژییە. ئەهیسما دارمایی ئێمە و یاسای بنەڕەتی بوونی ئێمەیە. ئەهیسما لە هەموو خانەکانماندا دەچەقێ و گاندی هەمیشە دەیگوت یاسا جەنگڵ تایبەتە بە ئاژەڵەکان توندوتیژی دارمایی ئەوانە. بەڵام توندوتیژی بۆ مرۆڤایەتی پێچەوانەکردنەوەی ڕەوتی کامڵبوونە و بزەوتێکە بە پێچەوانەی قووڵترین هزری زگماکییان واتە ئەوین و ئەوین لە لێبوردەیی و توانایی بەخشین. بەردەوام خۆم لاواز بەرامبەر بە هەستی ڕق لێبوونەوە لە هەر بوونەوەرێک ڕاگرتووە. بە پەنا بردنە بەر خولە سەخت و درێژخایەنەکانی ڕەچاوکردنی ڕەوشت لەگەڵ دوعا و پاڕانەوەدا. 40 ساڵ کە نەفرەت و قینەم بەرامبەر بە هیچ کەسێک لە دڵدا نییە. دەزانم کە ئەمە بانگەشەیەکی گەورەیە، لەگەڵ ئەمەشدا بەو پەڕی دڵفراوانییەوە وەها بانگەشەیەکەم هەیە. بەڵام بێزارم لە پیس و پۆخڵی لە هەر شوێنێکدا بێتن. من بێزارم لەو سیستەمە حکوومەتیەی کە ئینگلیزەکان لە هند هێناویانەتەوە کایەوە. لە ئیستیمڕاری بێ بەزەییانەی هند بێزارم. بە هەمان ڕاددە لە قوڵاییەکانی دەروونمەوە ڕقم لەو سیستەمە پیس و بۆگەنە قێزەونەکانە کە ملیۆنەها هندی پێوە دەناڵێنێت. بەڵام بە هەمان شێوە کە هیچ قینم لە دڵدا نییە بەرامبەر بە هندۆسە فەرمانڕەواخوازە قین لە دڵەکان. بە هەمان شێوەش هیچ ڕقم لە ملهوڕی ئینگلیزیەکانیش نابێتەوە. من دەمەوێت بە پەنابردنە بەر ئەو شێوازەی ئەویندارانەی کە لەبەردەستمدایە لە پێناو چاکسازیدا تێبکۆشم. ڕیشەکانی هەرەوەزی نەکردن لای من لە عەشقدا خۆی حەشارداوە و نەک لە قین و نەفرەتدا. بە درێژایی هەموو سەدەیەک لە دوای یەکەکان چینە باڵاکانی هند لە ژێر سێبەری ئاڵای سیستەمی چینایەتیدا ملیۆنەها کەسیان لە چنگی ڕاگواستن و زەبر و زەنگی گەورەدا بەند کردبوو. گاندی کە لە ڕێگەی ئەزموونەکانی خودی خۆیەوە توانیویەتی تێبگات لەو ڕاستیەی کە هەرچی بڕوێنێ ئەو دەدوریتەوە، پەیوەندییەکی بەرتەسک و شاراوەی دانابوو لە نێوان ئیستیمڕاری ملیۆنەها کەس کە لەلایەن هندییەکانەوە. کەم بوونەوە و نێو بەدبەختی و هەژارییەوە لەگەڵ ئیستیمڕاری خەڵکی هند لەلایەن بەریتانیای گەورەوە یەک لە هەنگاوەکانی بۆ گەڕانەوەی هەستی باوەڕبەخۆهەبوون لەلای هندییەکان و هێنانەکایەی یەکگرتوویی لە نێوانیاندا هەوڵدان بوو بۆ ئازادبوونی ئەم چینە ژێردەستە لە کۆمەڵگای هندیدا. وشەی سانستکریت کە لە سەرەتادا بۆ ناونانی ئەم کەسانە بەکاردەهات، بە واتای قێزەون و پیس بوو. خودی ئەم ناوە هەستی سووکایەتی و شەرمی تیادا دەهێشتەوە. بەڵام گاندی بە یەک شەو بەڵام گاندی بە یەک شەو ئەوانی گۆڕی و ناوی هارجن منداڵانی خودای لێنا. پانتایی نەبەرد و خەباتی گاندی چیاکانی هیملایا تا دورگەی سیلانی گرتەوە. پەیامەکەی لە هەموو شوێنێک یەکسان بوو، هەموو ئێمە یەکین بە سەپاندنی ئازار و مەینەتی بەسەر خەڵکدا، بەسەر خۆماندا سەپاندوومانە. بە لاوازکردنی خەڵکی خۆمان و گەلەکەمان لاوازی کردووە. هەندێ جار بە نەچوونی ئەو پەرستگایانە کە بە درێژایی چەندین سەدە دەرگاکانیان بە ڕووی عابد لە خواترس لە خواترسە هندیەکاندا داخرابوو، هەموو هندی شەرمەزار دەکرد و بەو جەماوەرەی کە بۆ گوێگرتن لە وتەکانی کۆ ببوونەوە. دەیوت خودا لەم شوێنەدا نییە گەر لێرە دەبوو. هەمووان ڕوخسەتی چوونە ژوورەوەیان دەبوو چونکە ئەو لە ناخی هەموویاندایە. بەهۆی ئەو خۆشەویستیەی کە خەڵک هەیان بوو بۆی، وتەکانی هەتا قوڵاییەکانی دەروونیان دەچووە خوارێ. بەم شێوەیە لە پاش چەندین سەدە دەرگای ماڵ و پەرستگاکانیان لە سەرتاپای هندی بە ڕووی هەموو خەڵک کرایەوە. هەنگاوی دەنایە سەر جێگایەک پارەی بۆ هاریجینیەکان کۆ دەکردەوە، لەو ڕۆژگارەدا ژنانی چینی ناوەند بە تایبەتی ژنە دێهاتیەکان هەموو زێڕ و زیوەکانیان دەکردە دەست و ملی خۆیان، پەندێکیش لە نێوان خەڵکدا باو بوو کە باشترین بانگی پیاوان ملی هاوسەرەکەیانە. گاندی وەها ڕەفتارێکی بە کەمێک خۆ بە گەورەتر زانین شانازی بە خۆوە کردن دەزانی، ئەویش لە کاتێکدا کە بەشی هەرە گەورەی وڵات لە برسیەتی و هەژاریدا ژیانیان دەبردە سەر، سوودی لە هەر ماوەیەک وەردەگرت و بۆ هاندانی ژنان کە گوارە و بازن و ملوالکەکانیان ببەخشنە بزووتنەوەی خزمەتکردنی هاریجینیەکان، تەنانەت منداڵانیش لە دەست شای گەدەیان پارێزراو نەبوو. گاندی هێزێکی کێشکردنی وای هەبوو کە کاتی گەیشتنی شەمەندەفەرەکەی لە هەر کاتژمێرێکی شەو یاخود ڕۆژدا جەماوەرێکی زۆر پیر و لاو و منداڵی لە چاوەڕوانی خۆیدا دەبینی و بۆ ئەوەی پارە و زێڕ و زیوەکانیان بکەنە دەستی ئەو کە بۆ داواکاری درێژ ببوو. لە هەند شەمەندەفەڕەکان سێ پلەیان هەیە. لە ڕۆژگاردا فارگۆنە پلە یەکەکان تەنیا بۆ چینی دەسهەڵاتداری بەریتانییەکان تەرخان کرابوو، فارگۆنە پلە دووەکان تایبەت بوو بە چینە باڵادەستەکانی کۆمەڵگای هندی و فارگۆنە قەڵەباڵغ و پیس و پۆخڵە پلەی سێیەکان بە کورسی دارین و تەسکەوە جێی زۆربەی هندییەکانی و هەژارەکانی لە خۆ دەگرت. گاندی یەکبوونی خۆی لەگەڵ هەژاراندا بە شێوەیەکی بەرچاو و هەستپێکراو هێنابوویە دی و ئەویش لە ڕێگای هاوشێوەکردنی ژیان و گوزەرانی خۆی لەگەڵ ژیانی ئەوان، هەمیشە بەدواداچوونی شۆڕشەکەی بە فڕۆگۆنی پلەی سێ سەفەری دەکرد. جارێک کەسایەتییەک لە هۆکاری ئەم کارەی پرسی و بە ساکاری وەڵامی دایەوە، چونکە فارگۆنی پلە چوارمان نییە. لە ماوەی ئەم سەفەرانەدا ڕۆژی میسیونێر یەک بە دیمەنێکەوە کە دەریدەخست ژیانێکی ئاسوودەی هەبوو، داوای لە گاندی کرد کە بۆ ڕێنوێییکردن بۆ چۆنیەتی خزمەتکردن و هاوکاریکردنی دەرکراوەکانی چینە هەژارەکان لە لادێکانی هند وەڵامەکەی گاندی ڕێک بناغەی ژیانی و خستنە بەر دوودڵی و گومانەوە. دەبێ لە شوێنگەی خۆمان بێینە خوارەوە، نەک وەک چاودێرێک لە دوورەوڕا، بەڵکو وەک یەکێک لەوانەی کە لە ناویاندا بژین و دەبێ خۆمان بکەینە شەریکی هەموو خەم و خەفەتەکانیان. ئەمە ڕۆحی دوگای گاندییە. بەڵام لە هەمووی گرینگتر ئەوەیە کە بۆ فێرکردنی خەڵک خۆی دەکردە پێشەنگ و ئەو خۆی لەگەڵ هاریژنەکان ژیا بۆ هاندانیان و بۆ بەرزکردنەوەی ئاستی تەندروستی و سەڵامەتیان. بۆ بە خزمەتکاری سەدان هەزار نەفەر لە لە شوێنکەوتانیشی بۆ ژیان لەگەڵ خەڵکی. خانووەکانیان لە گوندە هەژارنشینەکانی سەرتانسەری هند دروست کرد و بە ئاکاری خۆیان خەڵکیان بۆ گۆڕینی بارودۆخی ژیانیان هان دەدا. ئەمانە خەڵکیان فێرکرد کە چۆن لە بازنەی داخراوی نەزانی و بەدبەختی و خوڕافە و هەژاری کە دەرئەنجامی 300 ساڵ ئیستیعماری بێگانەکان بوو ڕزگار بن. جارێک گاندی لە نامەیەکیدا کە بۆ یەکێ لە هاوکارەکانی کە ئافرەتێکی بەریتانی بوو بە ناوی مریبا نووسی، گەر دەکرا بەبێ لابردنی شاخی بەریتانی لە هندستان مەینەتی و ڕەنجی خەڵکی هندستان هێور و کەم بکاتەوە. قەت بۆ سەربەخۆیی وڵاتەکەم دەستم نەدایە نەبەرد و هەر وەفادار دەمامەوە بەرامبەر بە ئیمبڕاتۆریەتی بەریتانی، بەڵام فەقیرەکان بوون کە پتر لە هەمووان ئازاریان لە دەست دەسهەڵاتی ئینگلیزی دەچێشت. کەواتە لەبەر ئازادی و ڕزگاری ئەوان بوو کە گاندی سەرئەنجام بۆ گەیشتن بە ئازادی ڕاکشایە مەیدانی نەبەردەوە. بۆ دیتنی ڕاستەوخۆی ڕۆحی گشتگیری و جیهانگیری ڕاستی دەبێت دروست بە ئەندازەی خۆمان توانای خۆشەویستی عەشق بەخشینمان هەبێت بەرامبەر بە بچووکترین بوونەوەر. ئەو کەسەی کە وەها شەیدایەک لەسەردا تاوتوێ دەکات، هیچ کات ناتوانێ خۆی لە هیچ یەک لە بوارەکانی ژیانی بەدوور بگرێ. لەم ڕووەوە یەکەم عەودالی من بەرامبەر ڕاستی منی ڕاپێچ کردۆتە نێو جیهانی سیاسی بەبێ بچووکترین گومان و لە هەمان کاتدا بەوپەڕی گەردەنچیەوە دەتوانین بڵێم ئەوانەی گوایان وا بیر دەکەنەوە کە ئایین، مەزهەب، پەیوەندی بە سیاسەتەوە نییە لە واتای دین تێنەگەیشتوون. لە سەرەتای قۆناغی خەباتی سەربەخۆییخوازانەکەی گەلی هنددا، ڕووداوی زۆر تاڵ و سەخت ڕوویدا کە لاپەڕەکانی مێژووی بەریتانیا لەکەدار دەکات. لە شەڕی جیهانی یەکەمدا کاتی گاندی لە ئەفریقیای باشوور گەڕایەوە هندستان، حکوومەتی سەربازی زاڵ بوو بەسەر هندستان و وڵاتی لە دڵەڕاوکێی و هەڕەشەی شۆڕشگێڕی توندوتیژیدا بوو، بەڵام سەرئەنجام ساتیاگراها وەک تاکە دەرمان و تەنیا چارەی ڕزگاربوون لە خراپەکاری حکوومەتی کۆڵۆنیالیستەکان قەبووڵ کرا. هەزاران ژن و پیاو بەڵێنیان بۆ داوەتەکەی گاندی لەمەڕ هەرەوەزی نەکردنی لەگەڵ دامەزراوەکانی حکوومەتی بەریتانیا دەگوت و بەم شێوەیە بەندینخانەکان پڕ بوون لە خەباتکارەکان. بڕیاری بەندکردنی دوور و درێژ دەرکرا و سزای بە خێرایی ئەنجام درا. بەڵام هەر بەندییەک تەنیا دەبوو ئیلهام و بەخشی تاقی خەڵک بۆ دەست هەڵگرتن لە پلە و پایە حکومیەکان و نەدانی باج و پێشوازیکردن لە بەندینخانە بە شێوەیەکی خۆبەخشانە و سەرئەنجام گاندیش بە تاوانی هاندانی ئاشبوگران دەستگیر کرا. دادگایی کردنەکەی تاکە دادگایەکە کە حکوومەت پێکی هێنابوو بۆی. بوو بە مینبەرێک بۆ ڕاگەیاندنی تاوانی لەبەرچاو و قوڕس و لە دژی ئیستیمراری بەریتانیا. خەڵکی هند هەموو جیهان دەیانبینێ کە ئەمە ئیمپرالیزم بوو کە دادگایی دەکرا نەک گاندی. بە هیچ شێوەیەک نیازی شاردنەوەی ئەو ڕاستیەم لە دادگا نییە کە وتار و دروستکردنی دژایەتی بەرامبەر بە سیستەمی حکوومەتی ئێستا تا ڕادەیەکی زۆر بۆتە هەموو دڵ و مەشغولیەکانی من. دانیشتوانی شارەکان بە دروستی نازانن کە کۆمەڵەی نیو برسیەکانی هندی چۆن ڕۆژ لە دوای ڕۆژ لاوازتر و ڕەنگ زەردتر دەبن. ئەوان بە دروستی نازانن کە بۆ ئەو تۆزە خۆشگوزەرانیایی قەرزارباری حەقی ئەو دەلالیەن کە لە بەرامبەر کارکردن بۆ کۆڵۆنیالیستەکان لێیان وەردەگرن و نازانن کە ئەم دەڵال و سەودانە لە مژینی خوێنی ئەو کۆمەڵانەوە هاتۆتە کایەوە. ئەوانە بە دروستی ئاگادار نین کە ئەو حکوومەتەی کە لەسەر بنچینەی یاسا لە هندستانی بەریتانیا هاتۆتە کایەوە، هەر بۆ ئیستیمرارکردنی ئەم کۆڵانە هاتۆتە کایەوە، هیچ جۆرە چاوبەست و گومڕاکردن و دەستکارییەکان لە ژمارە و ئامارەکانیاندا ناتوانێت بە پشتگوێ خستنی مردوو جولانەوەکان مردوو جولانەوەکان کە لە زۆرێک لە گوندەکان بە چاوی ئاسایش دەبیندرێن یارمەتی ئەوان بدات. خۆشەویستان لێرەدا ماوەی بەرنامەکەم بە کۆتا هات تا سبەی شەو و بەشێکی تری کتێبی ڕێگای عەشق و چیڕۆکی گۆڕانی ڕۆحی ماهاتما گاندی بەیەک دەگەینەوە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ. دەمەوێت بە ناساندنی شێوازی هاوکاری نەکردن خۆشەویستان لێرەدا ماوەی بەرنمەکەم بە کۆتا هات تا سبەی شەو و بەشێکی تری کتێبی ڕێگای عەشق و چیڕۆکی گۆڕانی ڕۆحی ماهاتما گاندی بەیەک دەگەینەوە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ. سڵاو بیسەرانی بەڕێز و خۆشەویست خۆشحاڵم لە بەشێکی تری کتێبی ڕێگای عەشق و چیڕۆکی گۆڕانی ڕۆحی ماهاتما گاندی بەیەک دەگەینەوە. دەمەوێت بە ناساندنی شێوازی هاوکاری نەکردن ڕێگەی دەربازبوون لەو دۆخە نائاساییە نیشان بدەم کە لە هەموو هندییەکان و هەم بەریتانییەکاندا تیایان دەژین. بەم شێوەیە خزمەتی هەردوولام کردووە. بە ڕای من بە هەمووان بە هەمووان ڕادەکا کە هاوکاریکردن لەگەڵ خێر ئەرکی ئەرکی هەموو مرۆڤایەتیە، هاوکاری نەکردن لەگەڵ شەڕیش ئاوهایە. بەڵام شێوازی هاوکاری نەکردن لە ڕابردوو بە شێوەی ئەنجامدانی توندوتیژی لە بەرامبەر خراپەکارانی لە بەرامبەر خراپەکاران دەرکەوتووە و هەموو هەوڵی من ئەوەیە کە بە هاوڵاتیانم بسەلمێنم هاوکاری نەکردنی و تێکەڵ بە توندوتیژی بەرهەمی نییە جگە لە پەرەدان بە خرا جگە لە پەرەدان بە خراپە و بە هەموو شێوە کە شەڕ تەنیا بە پەنا بردنە بەر توندوتیژی بەردەوام دەبێت. خۆ دوورگرتن لە پشتگیری کردنی شەڕیش پێویستی بە خۆ دوورگرتنی تەواو لە پەنابردنە بەر توندوتیژی. ئەو شتەی کە خەباتی توندوتیژی پێویستی قەبووڵکردنی ئەو سزایانە ئەو سزا ئەو سزایانەیە کە دەرئەنجامی هاوکاری نەکردنە لەگەڵ خراپەکاری کەواتە ئێستا کە من کەواتە ئێستا کە من لەم شوێنەدا ئامادە بووم بۆ ئەوەی بە شادی و خۆشحاڵیەوە لەبەر ئەو شتەی کە لەسەر بنچینە یاسا بە تاوانی ئەنقەست لە قەڵەم دەدرێ، بەڵام بە بۆچوونی من مەزنترین ئەرکی هەموو هاوڵاتیان قوڕسترین سزاکان قەبوڵ بکەم. ئەی جەنابی دادوەر و کارناسانی دادگا، لە بەردەم ئێوەشدا دوو ڕێگەی زیاتر لە ئارادا نییە. ئەگەر هندستان پێتان دەڵێ ئەو یاسایانەی کە کارپێکردنی کارپێکردنیتان گرتۆتە ئەستۆ لە بۆ لە بۆ یارمەتیدانی شەڕ و خراپەیە خراپەییە و من بەڕاستی بێگوناهم دەست لە پۆستەکان هەڵدەگرم و دەست لە پۆستەکانتان هەڵ هەڵگرن و بەم جۆرە خۆتان لە شەڕ و خراپە پاک بکەنەوە. ئەگەریش بڕواتان وایە کە ئەم سیستەمە و یاسایانە کە ئێوە یارمەتی کارپێکردنی کە ئێوە یارمەتی و کارپێکردنی دەدەن بۆ بارودۆخی گەلانی ئەم وڵاتە بەسوود و چاڵاکی من پکخەری بەرژەوەندییە گشتییەکانە قوڕسترین سزام بۆ دەرکەن. هەر لەم ساڵانەی سەرەتا هەر لەم ساڵ هەر لەم ساڵانەی سەرەتای بزوتنەوەی هەرەوەزی نەک نەکردندا نەکردندا بوو کە گاندی دڵسۆزترین برادەر و هاوکارانی بۆ خۆی ڕاکێشا. چەندین ژن و پیاوی بە پێشینەی جیاواز لە نەتەوەی جۆراوجۆر کە هەموو خاوەن یەک ئەزموونی هاوبەش بوون هاتبوون کە لە نزیکەوە گاندی ببینن. بەڵام نیشتەجێبوون و خۆیان لە بۆ خزمەتکردنی تەرخان کردبوو، تەنها یەک جار دیتنی بەس بوو بۆ ئەوەی بۆ ئەوەی ئەو کەسە ببێتە قارەمانێک هەر ئەم پیاوە وردیلەیە ژیانی چەندین ژن و پیاوی تەنانەت منداڵیشی بە تەواوەتی گۆڕیبوو. ئەو شتەی کە ئەو شتەی کە ئەو لە هەمووانی دەویست و لێی دەستاندن باڵاترین پلەی خۆبردوویی خۆبردوویی و ئەوین بوو. تەنانەت دوژمنەکانیش لە هێزی کێشکردنی پارێزراو نەبوو، کاتێک کە نائیب نائیب سوڵتەنە نوێکان نایب سوڵتەنە نوێکان لەلایەن حکوومەتی بەریتانیاوە بۆ هند دەنێردران و بۆ ئەوەی بەرپرسایەتیەکانیان لە هند بگرنە ئەستۆ، ئاگادار دەکرانەوە کە لە گاندی نزیک نەبنەوە لە گاندی نزیک نەبنەوە و دەیانگرێ. جەواهیر لەعل نەهرۆ لە یەکەمین ئەو کەسانە بوو کە تووشی ئەم چارەنووسە بوو. باوکی ناوبراو موتی موتی نەعل نەهرۆ پارێزەرێکی بەهێز و سەر بە سەر بە خێزانێکی زۆر نوێخواز و دەوڵەمەند و هندۆسی بوو کاتێک کە جەواهر لەعل جەواهر لەعل کە کامریچ کامبریچیەوە گەڕایەوە بۆ بۆ هەند لاوێک بوو لاوێک بوو کە خۆی بە یاری گۆبازی جاوگان گۆبازی جاوگان و وەرزشی وەرزشی خلیسکانەی سەربەفر و گرتووە گرتوو بوو لە چیاکانی ئاڵەپ و هیچ ئاشنایەک هیچ ئاشنایەکی لەگەڵ نیشتیمانەکەی و گەلەکەی نەبوو. لەگەڵ ئەمەشدا هەرچەندە لە ماڵەوە لەگەڵ داب و نەریتی بەریتانیەکان دەگونجا و دەژیا، بەڵام تەحەمولی حکوومەتی بەریتانیای نەکرد، جەواهر لەعل هەر هەر زوو پەیوەندی بەو لاوە شۆڕشگێڕە و بەو لاوە شۆڕشگێڕە و بەخرۆشانەوە کرد کە هەر کە هەرەوەزی نەکردنی ناتوندوتیژیان بە شێوازێکی زۆر خاو و سست دادەنا. گاندی بە گاندی بە تەواوی ئەو گاندی بە تەواوی ئەوی چەک کرد و بەڵام لاوی بەڵام لاوەی دەگوت مادامەکێ تۆ دەم لە شۆڕش دەکوتێ منیش خۆم خەریکی ڕێکخستنی شۆڕشێکم. کوێی توندوتیژیش کوێی توندوتیژی شۆڕشگێڕای ڕشگێڕیە کوێی توندوتیژی شۆڕشگێڕیە گەر بەڕاستی گەلەکەت خۆش دەوێ یارمەتیم بدە با با فێریان بکەم کە چۆن دەتوانن پشت لە توندوتیژی بکەن و تۆقاندن بخەنە لاوە. ئەم وتانە لە دڵی نەهرۆدا جێی خۆی کردەوە و گرینگ نەبوو لە بەینی تێڕوانین و بیروڕاکانی ئەو ئەو و گاندیدا چەند جۆرە جیاوازییەک بەرچاو لە ئارادایە. مەزنی و شکۆمەندی ئەم پیاوە زۆر لە وزە و زۆر لەوە زیاتر بوو کە بتوانێت لە بەرامبەریدا ڕاوەستێ، نەهرۆ جل و بەرگە گرانبەهاکانی نەریت و ڕووکشە جوانکارییەکانی خستە لاوە و هەموو دارایی و هەموو دارایی و توانای خۆی لە ڕێگەی بزووتنەوەی سەربەخۆیی ڕزگاریخوازی ڕزگاری سەربەخۆیی خواز سەربەخۆیی خوازانەی گاندی خستە کار. ئەم گۆڕانکارییە بەلای باوکیەوە زۆر سەخت بوو. هەر شتێک کە بە پارە بکڕدرایە، موتی لەعل نەهرۆ بۆ هەرچی باشتر و پەروەردەکردنی کوڕەکەی ڕوخساندبوو ڕەخساندبوو. هۆگری زۆری باوک بە کوڕەکەیەوە بوو بووە هۆی ئەوەی کە بە بەلاو کە بەلاوی کە بەلاوی خەستنی هەموو ئەمانە لەلایەن کوڕەکەیەوە زۆر بە سەختی دڵی بڕەنجێت و سەرئەنجام بۆ تا بۆ توێژینەوەی تایبەتی و توێژینەوەی تایبەتی و بێ پەردە چوو بۆ لای گاندی تۆ تاقە تۆ تاقە کوڕ تۆ تاقە کوڕەکەمانت لێ سەندوین بم دەرەوە با هەموو داراییەکانم بۆ خەرجی شۆڕشەکەتان بخەمە بەردەست. گاندی بەدڵفرانیەوە گوێبیست بوو، بەڵام تەنها سەری جوولاند. بە پێکەنینێکی زۆران. بە پێکەنینێکی زۆر زانانەوە گوتی، نەک هەر کوڕەکەتان، بەڵکو خودی تۆ و هاوسەرەکەت و کچەکانت و باقی ئەندامانی خێزانەکەشتم دەوێت. و گاندی هەموویانی گرت یەک بە یەک، ئەو کارەشی لە ئەو کارەشی لە خودی موتی لەعلەوە دەست پێ کرد. گاندی سەرسوڕهێنەرترین و نامۆترین ڕکابەری بوو کە هەر هەر نەتەوەیەک لە بەرامبەر خۆیدا بینیویەتی، هەر بز... هەر بزووتێکی وی لە خۆدا هەڵقوڵاوی هەڵقوڵاوی بوو هەڵقوڵاوی بوو هەر ساڵێک کە ڕاد هەر ساڵێک کە ڕادەبورد گەنجتر و خێراتر بە ئەزموونتر دەبوو. جێگرەکانی شا لە هەند لە دەستی ئەو جێگرەکانی جێگرەکانی شا لە لە هەند لە دەستی ئەو پیاوە وردیلەیە تووڕە و داماو بوون. کاتێ هێرشیان دەبرد و پاشکەشەی دەکرد، کاتێ پاشکەشەیان دەکرد هێرشی دەبرد و دەتوت ڕۆژ لە دوای ڕۆژ بەهێزتر دەبوو. کەس نەیدەزانی کە بزاوتی پاشتر چی دەبێت، چونکە بزوێنەری کردارەکانی گاندی لێکۆڵینەوە و بەدواداچوونێکی سەرەتایی بێ بایەخ و ڕێوشوێنی سیاسی نەبوو، بەڵکو ئیلهامێک بەڵکو ئیلهامێک لە قوڵایی دەروونیەوە کە زۆربەی کات لە دوایی ساتە کە لە دوایین ساتیشدا دەهاتە ڕێگای پێ نیشان دەدا. خۆش دەمەوێت بە ناساندنی شێوازی هاوکاری نەکردن ڕێگەی دەربازبوون لەو دۆخە نائاساییە نیشان بدەم کە لە هەموو هندییەکان و هەم بەریتانییەکاندا تیایان دەژین. بەم شێوەیە خزمەتی هەردوولام کردووە. بە ڕای من بە هەمووان ڕادەکا کە هاوکاری کردن لەگەڵ خێر ئەرکی هەموو مرۆڤایەتییە، هاوکاری نەکردن لەگەڵ شەڕیش ئاوهایە. بەڵام شێوازی هاوکاری نەکردن لە ڕابردوو بە شێوەی ئەنجامدانی توندوتیژی لە بەرامبەر خراپەکاران دەرکەوتووە و هەموو هەوڵی من ئەوەیە کە بە هاوڵاتیانم بسەلمێنم هاوکاری نەکردنی تێکەڵ بە توندوتیژی بەرهەمی نییە جگە لە پەرەدان بە خراپە و بە هەموو شێوە کە شەڕ تەنیا بە پەنا بردنە بەر توندوتیژی بەردەوام دەبێت. خۆ دوورگرتن لە پشتگیریکردنی شەڕیش پێویستی بە خۆ دوورگرتنی تەواو لە پەنابردنە بەر توندوتیژی. ئەو شتەی کە خەباتی توندوتیژی پێویستی قەبوڵکردنی ئەو سزایانەیە کە دەرئەنجامی هاوکاری نەکردنە لەگەڵ خراپەکاری، کەواتە ئێستا کە من لەم شوێنەدا ئامادە بووم بۆ ئەوەی بە شادی و خۆشحاڵیەوە لەبەر ئەو شتەی کە لەسەر بنچینە یاسا بە تاوانی ئەنقەست لە قەڵەم دەدرێ، بەڵام بە بۆچوونی من مەزنترین ئەرکی هەموو هاوڵاتیان قوڕسترین سزاکان قەبوڵ بکەم. ئەی جەنابی دادوەر و کارناسانی دادگا، لە بەردەم ئێوەشدا دوو ڕێگەی زیاتر لە ئارادا نییە. ئەگەر هندستان پێتان دەڵێ ئەو یاسایانەی کە کارپێکردنیتان گرتۆتە ئەستۆ لە بۆ یارمەتیدانی شەڕ و خراپەییە و من بەڕاستی بێ گوناهم. دەست لە پۆستەکانتان هەڵگرن و بەم جۆرە خۆتان لە شەڕ و خراپە پاک بکەنەوە. ئەگەریش بڕواتان وایە کە ئەم سیستەمە و یاسایانە کە ئێوە یارمەتی و کارپێکردنی دەدەن بۆ بارودۆخی گەلانی ئەم وڵاتە بە سوود و چاڵاکی من پکخەری بەرژەوەندییە گشتییەکانە، قوڕسترین سزام بۆ دەرکەن. هەر لەم ساڵانەی سەرەتای بزووتنەوەی هەرەوەزی نەکردندا نەکردندا بوو کە گاندی دڵسۆزترین برادەر و هاوکارانی بۆ خۆی ڕاکێشا. چەندین ژن و پیاوی بە پێشینەی جیاواز لە نەتەوەی جۆراوجۆر کە هەموو خاوەن یەک ئەزموونی هاوبەش بوون هاتبوون کە لە نزیکەوە گاندی ببینن. بەڵام نیشتەجێبوون و خۆیان لە بۆ خزمەتکردنی تەرخان کردبوو، تەنها یەک جار دیتنی بەس بوو بۆ ئەوەی ئەو کەسە ببێتە قارەمانێک، هەر ئەم پیاوە وردیلەیە ژیانی چەندین ژن و پیاوی تەنانەت منداڵیشی بە تەواوەتی گۆڕیبوو. ئەو شتەی کە ئەو لە هەمووانی دەویست و لێی دەستاندن. باڵاترین پلەی خۆبردوویی و ئەوین بوو. تەنانەت دوژمنەکانیش لە هێزی کێشکردنی پارێزراو نەبوو، کاتێک کە نایب سوڵتەنە نوێکان لەلایەن حکوومەتی بەریتانیاوە بۆ هند دەنێردران و بۆ ئەوەی بەرپرسایەتییەکانیان لە هند بگرنە ئەستۆ، ئاگادار دەکرانەوە لە گاندی نزیک نەبنەوە و دەیانگرێ. جەواهیر لەعل نەهرۆ لە یەکەمین ئەو کەسانە بوو کە تووشی ئەم چارەنووسە بوو. باوکی ناوبراو موتی نەعل نەهرۆ پارێزەرێکی بەهێز و سەر بە خێزانێکی زۆر نوێخواز و دەوڵەمەند و هندۆسی بوو، کاتێک کە جەواهر لەعل کامبریچیەوە گەڕایەوە بۆ هند. لاوێک بوو کە خۆی بە یاری گۆبازی جاوگان و وەرزشی خلیسکانەی سەر بەفر و گرتووبوو لە چیاکانی ئاڵەپ و هیچ ئاشنایەکی لەگەڵ نیشتیمانەکەی و گەلەکەی نەبوو. لەگەڵ ئەمەشدا هەرچەندە لە ماڵەوە لەگەڵ داب و نەریتی بەریتانیەکان دەگونجا و دەژیا، بەڵام تەحەمولی حکوومەتی بەریتانیای نەکرد، جەواهر لەعل هەر هەر زوو پەیوەندی بەو لاوە شۆڕشگێڕە و بەخرۆشانەوە کرد کە هەرەوەزی نەکردنی ناتوندوتیژیان بە شێوازێکی زۆر خاو و سست دادەنا. گاندی بە تەواوی ئەوی چەک کرد و بەڵام لاوەی دەگوت، مادامەکێ تۆ دەم لە شۆڕش دەکوتێ، منیش خۆم خەریکی ڕێکخستنی شۆڕشێکم. کوێی توندوتیژی شۆڕشگێڕییە؟ گەر بەڕاستی گەلەکەت خۆشدەوێ، یارمەتیم بدە با فێریان بکەم کە چۆن دەتوانن پشت لە توندوتیژی بکەن و تۆقاندن بخەنە لاوە. ئەم وتانە لە دڵی نەهرۆدا جێی خۆی کردەوە و گرینگ نەبوو لە بەینی تێڕوانین و بیروڕاکانی ئەو و گاندیدا چەند جۆرە جیاوازییەک بەرچاو لە ئارادایە. مەزنی و شکۆمەندی ئەم پیاوە زۆر لەوە زیاتر بوو کە بتوانێ لە بەرامبەریدا ڕاوەستێ، نەهرۆ جلوبەرگە گرانبەهاکانی نەریت و جوانکارییەکانی خستە لاوە و هەموو دارایی و هەموو دارایی و توانای خۆی لە ڕێگەی بزووتنەوەی سەربەخۆیی ڕزگاریخوازی سەربەخۆیی خوازانەی گاندی خستە کار. ئەم گۆڕانکارییە بەلای باوکیەوە زۆر سەخت بوو. هەر شتێک کە بە پارە بکڕدرایە، موتی لەعل نەهرۆ بۆ هەرچی باشتر و پەروەردەکردنی کوڕەکەی ڕەخساندبوو. هۆگری زۆری باوک بە کوڕەکەیەوە بووە هۆی ئەوەی کە بەلاوی خەستنی هەموو ئەمانە لەلایەن کوڕەکەیەوە زۆر بە سەختی دڵی بڕەنجێت و سەرئەنجام بۆ توێژینەوەی تایبەتی و بێ پەردە چوو بۆ لای گاندی. تۆ تاقە کوڕەکەمانت لێ سەندوین، بمدەرەوە با هەموو داراییەکانم بۆ خەرجی شۆڕشەکەتان بخەمە بەر دەست. گاندی بە دڵفرانییەوە گوێبیست بوو، بەڵام تەنها سەری جوولاند. بە پێکەنینێکی زۆرزانانەوە گوتی، نەک هەر کوڕەکەتان، بەڵکو خودی تۆ و هاوسەرەکەت و کچەکانت و باقی ئەندامانی خێزانەکەشتم دەوێت. و گاندی هەموویانی گرت یەک بە یەک، ئەو کارەشی لە خودی موتی لەعلەوە دەست پێ کرد. گاندی سەرسوڕهێنەرترین و نامۆترین ڕکابەری بوو کە هەر نەتەوەیەک لە بەرامبەر خۆیدا بینیویەتی، هەر بزووتێکی وی لە خۆدا هەڵقوڵاوی بوو، هەر ساڵێک کە ڕادەبوورد گەنجتر و خێراتر بە ئەزموونتر دەبوو. جێگرەکانی شا لە لە هەند لە دەستی ئەو پیاوە وردیلەیە تووڕە و داماو بوو. کاتێ هێرشیان دەبرد و پاشکەشەی دەکرد، کاتێ پاشکەشەیان دەکرد هێرشی دەبرد و دەتوت ڕۆژ لە دوای ڕۆژ بەهێزتر دەبوو. کەس نەیدەزانی کە بزاوتی پاشتر چی دەبێت. چونکە بزوێنەری کردارەکانی گاندی لێکۆڵینەوە و بەدواداچوونێکی سەرەتایی بێ بایەخ و ڕێوشوێنی سیاسی نەبوو، بەڵکو ئیلهامێک لە قوڵایی دەروونیەوە کە زۆربەی کات لە دوایین ساتیشدا دەهاتە ڕێگای پێ نیشان دەدا. هەڵکەوتووترین و دیارترین شێوەی ئەم ئیلهامە لە ڕووداوی ساتیاگراهای خوێدا لە ساڵی 1930 بەدیار کەوت و سەرنجی هەموو جیهانی بۆ گاندی و گەلی هندی ڕاکێشا، تەنانەت ئەو کات خەباتکارانی بزووتنەوەی هەرەوەزی نەکرن و جۆرێک لە ڕێکەوتنیان قەبووڵ بوو و تەنها بە دوای فەرمانڕەوایی هندیەوە بوون و وەک بەشێک لە ئیمبراتۆریەتی بەریتانیا دە ساڵ بەسەر دەستپێکی ئەم بزووتنەوەیەدا ڕەت ببوو بەریتانیایی گەورە تا دەهات زبر و زۆری خۆی زیاتر دەکرد و بۆ پتر تەنگ پێ هەڵچنین و سەرکوتکردنی بە توندترین شێوە بۆ زاڵبوون بەسەر گەلی هنددا. دروست ڕێکەوتی نیوەی شەوی یەکەمی کانوونی دووەمی ساڵی 1930 پارتی کۆنگرەی هندی ئاڵای گەلێکی نوێی هەڵدا و بەم شێوەیە وڵات بۆ وەدەستهێنانی سەربەخۆیی تەواوی چووە قۆناغێکی نوێی خەباتەوە. گشت چاوەکان تیشکیان خستبووە سەر گاندی کە ئایا ئێستا چی دەکات؟ دەستپێکی بزووتنەوەیەکی ساتیاگراهایی نزیک دەهاتە بەرچاو و بەڵام کەس تەنانەت خودی گاندیش وێنەیەکی لە چۆنیەتی یاخود کاتی دەستپێکردنی لە هزردا گەڵاڵە نەببوو. چەندین هەفتە تێپەڕ بوو هەڕەشەی ڕوودانی توندوتیژی پتر دەبوون و بەڵام گاندی هەر بێدەنگ بوو، حکوومەت نە غیرەتی گرتنی هەبوو، نە دەوێرا بە ئازادی بیهێڵێتەوە، بەڵکو بێ سەبرانە چاوەڕێی دەکرد. سەرەنجام پاش چەندین بیرکردنەوە گاندی لە ڕوئیای خەیاڵدا وەڵامی خۆی وەچەنگ کەوت و ڕێگا چارە لە ڕادەبەدەر سادە بوو، دەوڵەت یاسایەکی بەسەر هندییەکاندا سەپاند کە بە پێی ئەو یاسایە مافی وەبەرهێنانی خوێیان لە دەریادا نەبوو، مافی تایبەتی بەرهەمهێنانی خوێ بە بەریتانییەکان درابوو. ئەمەش جگە لە وابەستەکردنی هندییەکان لە رێگای ئەو شتەوە کە لە وڵاتی هێڵی کەمەری زەوی لە پێویستە سەرەکییەکانی ژیانە، هیچ ئەنجامێکی دیکە نەبوو. گاندی وەها یاسایەکی بە نموونەیەکی تەواو چەوسێنەر چەوساندرایەوە و دەزانی، پێشنیاری کرد لەگەڵ 78 کەسی دیکە لە هەڤاڵانی دڵسۆزی لە ئیشماراکەی خۆیەوە بەرەو شاری بەندەری کەناری بچووکی دەندی بە ڕێپێوان ڕێککەون و کە دەوروبەری 240 میل لێیانەوە دوور بوو و لە لمەکانی دەریا خۆیان بگرن. بڕیار درا بە ئاماژەی ئەو خەڵکە هندییە وا ڕەفتار بکەن وەک ئەوەی کە هیچ کات یاسای خوێ کاری پێ نەکراوە. لەو بەیانیەدا کە پەیمان درابوو کۆمەڵێکی چڕ لە دەرەوەی ئیشماراکەی گاندی کۆبوونەوە بۆ ئەوەی دوایین دیمەنی ئەو جەستە وردیلەیە ببینن کە لە ئان و ساتی ڕووخاندنی گشت سیستەمی فەرمانڕەوایی سەر هندستاندا بوو. ڕێپێوانە خڕۆشە مرۆڤ هەژێنەکە دەستی پێکرد و پەیامنێری میدیاکان بۆ ئامادەکردنی هەواڵ و ڕێپۆرتاژەکانیان بە درێژایی ڕێگە جێگیر ببوون. گاندی 61ەمین ساڵی تەمەنی تێپەڕاندبوو، بەڵام ساغ و سەڵامەتتر لە هەمیشە وەدیار دەکەوت و قارەمانێک بە هەنگاو و چەوست و چاڵاکی ڕۆژی 12 میل ڕێگای دەبڕی. لە هەموو گوندەکانی سەر ڕێگای ڕادەوەستان و خەریکی ئامۆژگاری کردنی خەڵک و ناساندنی مەرامی هەمیسیان بوو، ئەرکی هەرەوەزی هاوکاری نەکردنی ناتوندوتیژی لەگەڵ دەسهەڵات بۆ ڕوون دەکردنەوە. بە درێژایی ڕێگەی ڕەتبوونی خەڵکی لە خانووەکان دەڕژانە دەرەوە و بۆ ئەوەی گاندی ببینن لە لە جادەکانی نێوان شارەکان ڕیزیان دەبەست و گوزەرەکەی ئەویان گوڵباران دەکرد. لە پاش 24 ڕۆژ کاتی گەیشتنە بەندەری دەندی سوپا هێزی ناتوندوتیژی لە 78 کەسەوە ببوو بە هەزارەها کەس. گاندی و شوێنکەوتوانی بە درێژایی شەو دەستیان بە عیبادەت و پاڕانەوە کرد بۆ ئەوەی خودا توانا و هێزی بەرنگاریان بەرامبەر بە توندوتیژی پێ ببەخشێ کە زۆر بە سانایی دەتوانی وەها کۆمەڵ و جەماوەرێکی گەورە لەناو بباتن. بەرەبەیان لە بێدەنگیدا بەرەو ئاوەکان وەڕێ کەوتن و گاندی لە بەرامبەر هەزاران چاودا کە ئاگایان لە بچووکترین جووڵەی بوو داینوێن و مشتی خوێی لە لمەکانی کەناری دەریا هەڵگرتەوە. کاردانەوەی زۆر خێرا بوو، لە گشت ناوچە کەنارییەکانی هندستان چەندین کۆمەڵی گەورە لە ژن و پیاو و منداڵ بەرەو دەریا چوون و بۆ ئەوەی بە کۆکردنەوەی خوێ بە شێوەیەکی ئاشکرا ملکەچی نەبوونی خۆیان لە بەرامبەر ئەو یاسایەی کە لەلایەن دەوڵەتی بەریتانیاوە دەسەپێندرا نیشان بدەن. خوێی قاچاخ بە بەرزترین نرخ فرۆشرا و خەڵکی شارەکانیش بە کڕینی لە شکاندنی یاساکەدا بەشدار بوون. هەموو خەڵکی وڵات دەیانزانی کە خۆیان لە بەند و زنجیر دەرباز کردووە، هەرچەندە تۆڵەسەندنەوە و دڕندە ئاسانەکانی پۆلیسیش لە ئارا بوو، بەڵام خۆشی و شادی باڵی بەسەر وڵاتدا کێشابوو. لە پاش چەند مانگێک کاتێ گاندی بەدەم خواردنەوەی چا و لەگەڵ لۆرد ئیریۆن دانوستاندی دەکرد و لە گیرفانی ئەو قوماشەی کە لە دەرەوەی خوێ دەپێچایەوە کیسەیەکی دەرهێنا لە بەرامبەر چاوانی ڕاماڵیدا و هەندێ لەو شتەی کە لە کیسەکەدا بوو کردە ناو کوپێ چایەک و گاندی زۆرزانانە وەها بۆ ڕوون کردەوە. هەندێ لەم خوێیە دەکەمە ناو چایەکەم بۆ ئەوەی ببێتە هۆکاری خستنەوەی یادی ڕووداوە بەناوبانگەکەی میوانداری چای بۆستۆن. لۆرد بیدۆن بە ئەدەبەوە بەشداری لە پێکەنینەکەی گاندیدا کرد. لە پاش ئیشارەتی گاندی نافەرمانی یاخیبوونی جەماوەر سەرتاپای وڵاتی گرتەوە و چەندین هەفتە درێژەی کێشا. هەزاران کەس خرانە بەندینخانەوە، ژمارەیەکی یەکجار زۆر بێ ئەوەی بچووکترین نیشانەی تۆڵە و توندوتیژیان تیا بەدەر کەوێ بریندار کران و کوژران. بەڵام گاندی بە پێچەوانەی چاوەڕوانی هەمووانەوە نەگیرا. ناوبراو بە تەنیا کاری ڕێکخستنی لە بزووتنەوەی بەربەڵاوی و پێشبینی نەکراودا بەرقەرار دەکرد. کە نیمچە دوورگەی هیندی لە چیای هیمالیاوە تا کەناری دەریای هێنابووە جووڵەوە. شەوێ لە پاش ڕەشبگیرییەکی بە کۆمەڵ، کۆمەڵێ لە ئۆردوگاکەی گاندی کە لە چەندین چادرێکی بچووک لە گەڵای درەختی خورما دروست کراو پێک هاتبوو، کە لە نێو بەندەری دەندی و دەریادا بوو بۆ پاڕانەوە شەوانە لە دەوروبەری یەک کۆ دەبوونەوە. ئەو شەو دەنگی قسەکردنی گاندی لە هەموو جارێ بە جددیتر بە دیار دەکەوت. لە پاش پاڕانەوە و گوتنی سروود لە ژێر ڕووناکی کزی لامپایەکدا لیستێکی دوور و درێژی خوێندەوە کە ناوی گیراوەکانی لە خۆ گرتبوو. هەموو کات لە پاش مەڕاسمی کۆمەڵ بەڵاویان دەکرد و گاندی و هاوکارەکانی شەوانە دەحەسانەوە. بەڵام ئەو شەوە خەو نەچوە چاویان، دەستگیرکردنی گاندی نزیک دەهاتە بەرچاو و هەموو شپرزە و نیگەران بیریان لە سەڵامەتی ئەو دەکردەوە. نیوەشەو پیاوانی پۆلیس لەگەڵ سی سەربازدا بە چەکی ئامادە و لەسەر پێوە گەیشتنە جێ، لەو تاریکییەدا ناسییەوە ڕوخساری گاندی شتێکی ئاستەم بوو، سەربازەکانیش نەیاندەتوانی بزانن کە ئەو لە کوێ خۆی شاردۆتەوە، سەرەنجام یەکێک لە پۆلیسەکان، پوخچەیەکی سپی بچووکی لە تەوێڵەکانیدا بینی و وتی، گاندی لەوێیە. پێشەوای ئەو گڕکانە نەتەوەییە لەو ساتەدا وەک منداڵێک نووستبوو. بە دڵنیاییەکی ڕەها و پەروەردیگاری ئاگاداریەتی. پۆلیسە ئینگلیزەکە خەبەری کردەوە و تیشکی لایتەکەی خستە سەر ڕوخساری. ئێمە هاتووین بۆ دەستگیرکردنی بەڕێز میک گاندی. پیاوە وردیلانەکە بە ئەدەبەوە وەڵامی دایەوە. موهانداس کرمنج گاندی منم، لە خزمەتتاندام. پۆلیسەکە وتی، زەحمەت نەبێ شتومەکەکانت ئامادەکە، چەندت بوێت کاتت هەیە. گاندی وەڵامی دایەوە، من هەر ئێستا ئامادەم. ئیشارەی دا بە پوخچەی بچووکەکەی سەر زەوی و هەموو ئەو شتەی کە پێویستمە ئەمەیە. لەو کاتەدا پۆلیسەکە لێی دەڕوانی بە هەمان حاڵەتی ئارامی و خوێن ساردی خۆیەوە خەریک بوو بە شۆردنی ئەو چەند ددانەی کە مابووی. لە پاشان دوای عیبادەتێکی کورت لە کاتێکدا بە شادومانیەوە لەگەڵ پاسەوانەکان قسەی دەکرد و بەرەو ئەو ئۆتۆمبێلە چوو کە چاوەڕێی دەکرد. گاندی بە باشی دەیزانی کە لەوانەیە تا چەند ساڵێک گەڕانەوە لە ئارادا نەبێتن. لەگەڵ ئەمەشدا کەمترین دەرئەنجامی نیگەرانی یاخود ڕەنجان لە کرداریدا بەدی نەکرا. پۆلیسەکان وەها کەوتبوونە ژێر کاریگەری هێمنی و گەورەیی و ساکاری ئەم پیاوە وردیلانەیە کە دەتوت نەک پاسەوانی بەندینخانە بەڵکو بەندی ئەون. دەتوت گاندی لە کاتی ئازار چەشتندا لە خۆشترین دۆخدایە و لە کاتی سەختی و زۆربۆهاتندا لە بەرزترین حاڵەتدا بوو. گاندی چ لە بەندینخانە و چ لە دەرەوە بەردەوام مافی ئازادی خۆی دەپاراست. لەم کاتەدا پتر لە 60,000 ساتیاگراهی لە بەندینخانەکاندا بوون و سومبولی نموونەیی هەموویان گاندی بوو. بەندینخانە لە بۆ گاندی لە بڕی ئەوەی مایەی ئازادی بێت و تاجی مەزنی ئەو بوو. ئەو دەیزانی توانای خۆڕاگری دلێرانە لە بەرامبەر سەختی لە پێناو هیوایەکی مەزندا هێزێکە کە هندیەکان دەگەیەنێتە ئازادی، گاندی گوزەرانی نێو بەندینخانەی بە شادی و خۆشحاڵیەوە بە دەستکەوت دادەنا. خەڵکی سەرانسەری هندستانیش بە ئیلهام وەرگرتن لەوە ترسانیان وەلاونا. بەندینخانەی ئینگلیزیەکان بووە شوێنی جەژنی تازەکردنەوەی دیدارەکان و پێشەوا سیاسیە هندیەکان، بەندینخانەکان بە شوێنی پەیوەندی کردن بە دۆستان و ناسیاوانی خۆیان دەزانی، گاندی بروسکەی پیرۆزبایی بۆ دەستگیرکراوەکان دەنارد و خۆیشی جار بە جار یەک لە دوای یەک زیندانی دەکران. بە شێوەیەک کە بەردەوام یا لە بەندینخانە بوو یا تازە ئازاد دەکرا یا لە سەرەتای چوونە بەندینخانە بوو. گاندی وەها لە دەوروبەرە مادییەکەی چواردەوری جووت بوویەوە و کە بە هیچ جۆرێ بەندینخانە کاروباری دوان نەدەخست و لە پشت دیوارەکانی بەندینخانەشدا زۆربەی کارەکانی خۆی ڕادەپەڕاند. ئەو دیوارانەی کە بە زۆربەی کات گاندی لە پشتیەوە بەند بوو. دیواری بەندینخانەی یاراڤات بوو، لە بەندینخانەدا هێندە هەستی بە ئارامی دەکرد کە جارێکیان ئەفسەرێکی لێکۆڵینەوەی ئینگلیزی ناونیشانی ماڵەکەی لێ پرسی، لە وەڵامدا گوتی یاراڤادا. ئەو کەسەی کە کارەکانی بە ڕوحی پاڕانەوە ئەنجام دەدا، هەنگاو بنێتە هەر لایەک پیرۆزە. گاندی لە کۆتایی ئەو نامەدا کە لە زیندانەوە دەینارد ناونیشانی پەرستگای یاراڤادی دەنووسی هەموو ڕۆژێ بەر لە خۆر هەڵاتن خەریکی موکاشەفە و پاڕانەوە بوو، لەم ڕێگەیەوە بوو بەرنگاربوونەوەی لە هەڵ و مەرجی سەختەکاندا داوای وزە و هێزی دەکرد. لە بەندینخانەدا ئینجیل و قوڕئان و بەهاگوای گیتای دەخوێندەوە و خەریکی لێپرسینەوەی نامەهاتوو زۆر و زەبەندەکانی ڕۆژانە دەبوو. ئیش و کارێکی پڕ لە چاڵاکی و جوولەی لە پێشدا بوو، دەبوا ئەو دوژمنانەی کە لەم دیوی ئەو دیوی میلەکانی بەندینخانەوە بوون، بکات بە دۆست و هاوڕێ. ئاگاداری هەموو بەندییەکانی دەکرد، تەنانەت لە کاتی نەخۆشیدا پەرستیاریان بوو. هەر ڕۆژێک لە بەندینخانەدا بۆ خزمەتکردنی خەڵکی تەرخان دەکرد. ئاستی نەشونماکردنی ڕۆحی گاندی و هەندێ لەوانەی باوەڕیان بە فەلسەفەی توندوتیژی نەکرد و سەربەخۆیی وڵات هەبوو، پەرەی دەسەند و ڕوو لە زیادبوون بوو. بۆ ساتیاگراهی هیچ سنووربەندییەکی زەمەنی و هیچ سنووربەندییەک بۆ توانا بەرگرتنی سەختی لە ئارادا نییە. لەم ڕووەوە وشەی شکەست لە فەرهەنگی ساتیاگراهیدا بێتاوانە. شادی لە سەرکەوتندا نییە، بەڵکو لە خەبات و هەوڵدانی ئەو سەختیانەدایە کە لە ئەنجامیدا دێتە کایەوە. لە نێو ئەزموونە سەختەکاندا وانەی بڵندی زاڵبوون بەسەر تووڕەییدا فێر بووم و زانیومە کە هەر وەک چۆن ئەگەر گەرما کۆنتڕۆڵ بکرێت دەبێتە وزە، بە هەمان شێوە گەر تووڕەییش کۆنتڕۆڵ بکرێ دەتواندرێ بکرێتە هێزێک کە لە جیهان بهەژێنێ. بیرکردنەوە لەو تووڕەیی و نەفرەتە کە دەتوانی لە درێژەی خەبات بۆ سەربەخۆیی سیاسی ئاژاوە هەڵگیرسێنێ، کارێکی سەختە. هندستان لە دەست داگیرکەری بەریتانیا لە ئاگری تووڕەیی و قینەدا دەسووتا و بەشێکی زۆر لە هێزی بەرنگاربوونەوە لە ڕەخنە و هێرشە پڕ خرۆشەکاندا بەبا دەچوو. هەوڵی دەدا بە قین و تووڕەیی ڕووبەڕووی لایەنی بەرامبەر ببێتەوە، بەڵام گاندی ئەم تووڕەییەی لە ڕێگای ڕەوشی پۆڵایینی ساتیاگراهییەکاندا بەکار هێنا. گاندی بە خۆ بە سومبولکردنی خەڵکی دیکەی فێر کرد کە دەتواندرێ لەگەڵ بوونی هەموو سەرچاوەکان بێ ڕوو لە توندوتیژیکردن ڕووبەڕووی حکوومەتی بەریتانیا ببنەوە و لە هەمان کاتدا ئەوپەڕی ڕێز و خۆشەویستی لە دڵدا پەروەردە بکرێت و بەرامبەریان. ئەو خۆی چاک دەزانی کە زۆرێک لەوانەی بانگەشەی پەیڕەوکردن لەو دەکەن، توانای بەکارهێنانی ئەنجامدانی ناتوندوتیژیان نییە، بەم حاڵەشەوە هەر کاتێ کاری توندوتیژی لەلایەن کەسانێکەوە کە لە ڕێگەی کینەکانیەوە بە دوای ئازادیدا دەگەڕان سەر هەڵبدات، خەباتی خۆی هەڵدەپەسارد، تەنانەت گەر یەک هەنگاویش لە سەرکەوتنەوە دوور بوایە، تەنیا یەک جار کاری توندوتیژی بەس بوو بۆ ئەوەی واز لە ڕکابەرایەتی کردنی خەباتی ساتیاگراهی بهێنێ. ئینگلیزەکان بە فراوانکردنی پانتایی سەرکوتکردنی هندیەکان وردە وردە تێگەیشتن کە بە بێبەشکردنی خەڵکی هند لە ئارادایە و سیاسیەکان نەک هەر زیان بە هندیەکان دەگەیەنن بەڵکو زیان بە ئینگلیزی زلهێزیش دەگەیەنن. باشترین ئەو لاوانەی کە ئینگلیز دەیتوانی لە هەڵومەرجێکی لەباردا پێیان بگەیەنێت و ئەو سەرباز و بازرگانانەی کە توانای دەربڕینی ئازادی و لەخۆبوردوویەکی زۆریان هەبوو، کەوتبوونە دوای سەرکوتگەرییەوە، بە بیانووی فەرمانڕەوایی کردن بەسەر هندییەکانەوە دڵڕەقییان کردبووە پیشەی خۆیان. حکوومەتی بەریتانی ناچار بوو هێزێکی زۆری مرۆیی تایبەت بکات بە پاراستنی گیان و سەرمایەی ئەم کەسانە. گاندی بڕوای وابوو ئینگلیزیەکانیش بە چاوپۆشی لە کردارەکانیان وەک هندیەکانی خوشک و برای ئەون. ئەوها بوو لەگەڵ داگیرکەراندا و پێی دەوتن ئێمە تا سەر ئەم ناکەسانیە قەبوڵ ناکەین. نەک هەر لەبەر ئەوەی کە زیان لە ئێمە دەدا، بەڵکو لەبەر ئەوەی زیان لە ئێوەش دەدا. کەم کەم تەنانەت پیاوانی پایەبەرزی ئینگلیزیش کاردانەوەیان نیشاندا بەرامبەر بە ڕووتکردنەوەی گاندی و ژمارەیەکی زۆری هاوڵاتیانی ئینگلیزی بە هاوکاریکردنی ڕێگەی وەدەستهێنانی ئۆتۆنۆمی هندستان هاتنە لای. پێم وایە ئەگەر کەسێ بگاتە پلەی هەرە بڵندە ڕۆحیەکان، هەموو جیهان لەگەڵ ئەو. سەردەکەون و ئەگەر کەسێکیش شکەست بهێنێ و بکەوێتە خوارەوە گشت جیهان هەرەسی پێ هێناوە. قەت یارمەتی ڕکابەرەکانی خۆمم نەداوە. ئەوەندە نەبێ کە لە هەمان کاتدا یارمەتی خۆم و هاوکارانم داوە. کاتێک کە بەریتانیا بڕیاریدا کۆنفڕانسی مێزگرد بۆ بڕیاردان لەسەر ئایندەی هندستان ببەستێ، دیسانەوە گاندی لە بەندینخانەدا بوو، نوێنەرانی هند کە لەلایەن بەرپرسانی هەرە بەرزی ئینگلیزەوە بانگهێشت کرابوون، مەهاراجها و ئەو سیاسەتمەدارانە بوو کە بە شێوەیەکی گشتی لە ژێر چەتری پشتگیری حکوومەتی ئینگلیزدا بوون. ستانلی جۆنز بانگەشەکاری ئاینی ئەمریکی و دۆستی گاندی، پێشتر بە خۆشحاڵیەوە دەیگێڕایەوە کە چۆن نوێنەری شای ئینگلیستان لە هندستان لۆرد ئیرۆنی ڕای ئەمنی لەبارەی بانگەشەکردنی گاندی پرسی بوو بۆ کۆنفرانسەکە ئەمیش وەڵامی داوەتەوە. گاندی میللەتی هندە، ئەگەر ئەو بانگهێشت بکەین ئەوە هندستانتان بانگهێشت کردووە، ئەگەر واتان نەکردبێ، بە چاوپۆشی لەوەی چ کەسێکی ترتان بانگهێشت کردووە، ئەوە وا دابنێن گشت هندستانتان ئامادە نەبووە. ئیرۆنیش بە کەمێ شەرمەزارییەوە بانگهێشتە شاهانەکەی نارد بۆ ئەو بەشەی بەندینخانە کە گاندی تیادا بەند کرابوو. ئەمجارە هەڵومەرج بە تەواوەتی لەگەڵ ئەو کاتانەی کە وەک قوتابییەکی کۆلێژی ماف چووبوو بۆ لەندەن جیاواز بوو، ئێستا وەک نوێنەری یەک و نیو لەسەر پێنجی دانیشتووانی جیهان میوانی تاج و تەختی پاشا بوو. لەگەڵ ئەمەشدا ئەو پێشوازییە گرینگەی کە بۆ ئامادەکرابوو قەبووڵی نەکرد و بە باشی زانی لە ئیست ئیندی کە یەکێ لە هەژارنشینترین گەڕەکەکانی لەندەنە جێنشین ببێت. لەوێ دڵی خەڵکی بە تایبەت منداڵانی بۆ خۆی ڕاکێشا. هەرچەندە بەرنامەی سەفەرەکەی زۆر چڕ و پڕ بوو، بەڵام هەموو ڕۆژێ چەند ساتێ لەگەڵ منداڵاندا خەریکی گاڵتە و گەپ و یاری کردن دەبوو. منداڵان لە کاتی ڕێپێوانی دوور و درێژی ڕۆژانەیدا، لە دەوروبەری ژێرزەمینەکانی لەندەن لە ناو تەمی بەرەبەیاندا ڕایان دەکرد بە دوایاندا و لە کاتێکدا هەوڵیان دەدا لەگەڵ هەنگاوە زلەکانی دەرچن، بە گاڵتەپێکردنەوە هاواریان دەکرد هۆ گاندی شەرواڵەکەت کوانێ؟ گاندی لەم سەفەرەیدا سەردانی پارێزگای لانکشایری خستە بەرنامەی کاریەوە، ئەو شوێنەی کە زۆربەی هەرە زۆری کارەکانی ڕستن و چنینی ئینگلیستانی لەوێ کۆ کردبوونەوە، هندستان بە پێی یاسایەکی سەپێندراوی داگیرکاری دەبا هەموو بەرهەمی لۆکەی خۆی بە نرخێکی کەم بنێرێت بۆ ئینگلستان. کارگەکانی لانکراکیش بەم لۆکەیەوە قوماشیان بەرهەم دەهێنا و قوماشەکان بە چەندین ئەوەندەی ئەو پارەیەی کە بە جوتیارە هەژارەکانی هندستان دەدرا بۆ چاندن دەفرۆشایەوە بە خودی خۆیان. گاندی داوای لە هەموو هندییەکان کرد چ فەقیر و چ دەوڵەمەند کە پیشەی دێرینی بەدەست چنین فێربن بۆ ئەوەی خەڵکی 700,000 گوندی هەژارنشین و قات و قوڕی لێدڕاوی هندستان بتوانن کار و ئازادی و کەرامەتی خۆیان بەدەست بێننەوە. هەروەها داوای لە هەموو هندییەکان کرد کە قوماشی سپی و زبرەکانی بەرهەمی نیشتیمانەکەی خۆیان لەبەر کەن و کە پێیان دەگوت خادی، ئابڵوقە بخەنە سەر قوماشی دەرەکی و قوماشی خادی بوو بە نموونەی ئازادی و چینی دەوڵەمەند و مامناوەندی و کۆمەڵگای هندستانی بە توێژی هەرە گەورە و هەژاری هندستانەوە گرێدا. تەنانەت پێشەوا گەورەکانیش وەک جەواهر لەعل نەهرۆ بەشێک لە چاڵاکییەکانی ڕۆژانەی خۆیان تایبەتمەند کردبوو بە چینی خادییەوە. هیچ تاکێکی ئارەزوومەندی سەربەخۆیی هندی چ دەوڵەمەند و چ هەژار تەنانەت بە بیرکردنەوەش بیریان لە بەدەرکردنی شتێکی تر نەکردەوە جگە لە خادی. لە هەمان کاتدا لایەنگرانی ئیمبڕاتۆریەت و کەسانێکی وەک سێر وینستۆن چەرچڵ لە تاو تووڕەیی لێوی خۆیان دەگەزی. گاندی تەنانەت لە کاتی خواردنەوەی چایی لە کۆشکی بۆکینگهام کاتێ مێوانی پاشای ئینگلستان بوو، لۆگن شاولی لە دەوری خۆی دەپێچا و کاتژمێرە گیرفانییە بەناوبانگەکەی بە لا کەمەریەوە شۆڕ دەکردەوە. پاشتر کاتێ پەیامنێرێک پرسیاری لێکرد، بەڕێز گاندی، پێتان وایە کە ئەو جلوبەرگەی جەنابت بۆ وەها کاتێک کەمێ ناموناسب بێت؟ گاندی لە وەڵامدا گوتی، خاوەن شکۆ بەقەد هەردووکمان جلوبەرگی لەبەر کردووە. سەرەنجام کارگەکانی لانکیشایری داخستنی خۆیان ڕاگەیاند و هەزاران کرێکاری ئینگلیزی بێکار بوون و لانکیشرای پڕ بوو لە کرێکارانی بێکار کە بە تووڕەیی و غەزەبەوە گاندییان بە هۆکاری دروستبوونی وەها بارودۆخێک دەزانی. بەڵام. ئەو دەیزانی کە کرێکارانی ئینگلیزی و هندی لە ئەگەری فەراهەمبوونی هەڵومەرجدا توانای تێگەیشتن و دەرکپێکردنی هەستی یەکتریان هەیە. هەرچەندە حکوومەتی ئینگلیزی نیگەرانی پاراستنی گیانی گاندی بوو، بەڵام ناوبراو بۆ بەرگریکردن لە ئامانجەکانی گەلەکەی چوو بۆ لانکشایر. جەماوەرێکی هەرە زۆر لە کرێکاران کە زۆربەیان گاندیان بە تاوانباری بێکاربوونی خۆیان دەزانی، بۆ دیتنی ئەم پیاوە کۆبوونەوە. گاندی بە ئارامی وتی، زەحمەت نەبێت تەنیا چەند خولەکێک گوێ بۆ وتەکانی من ڕادێرن. ماوەم بدەن بۆ ئەوەی دیدگاکانم دەرببڕم. پاشان ئەگەر ویستتان خۆم و گەلەکەشم تاوانبار بکەن. ئێوە دەڵێن کە لێرە سێ مانگە 3 ملیۆن کرێکار بێکار بوونە. لە وڵاتەکەی مندا 3 ملیۆن نەفەر هیچ نەبێ لە ساڵێکدا شەش مانگ بێکارن. ئێوە دەڵێن چەندین ڕۆژ جگە لە نان و پەنیر هیچی ترمان نییە بۆ خواردن. بەڵام ئەو خەڵکەی کە من باسی لێوە دەکەم زۆربەی ڕۆژەکان بەڕێ دەکەن بەبێ ئەوەی هیچیان خواردبێ. لە کۆتایی وتەکانی گاندیدا کرێکاران چەپڵەیان لێدا بۆ هەمان ئەو پیاوەی کە ببووە هۆی بێکاریان. ساتیاگراها وزەیەکە کە وا بەدیار دەکەوێت بێدەنگ و لەسەرخۆ کاریگەری دەبێت، بەڵام لە ڕاستیدا هیچ هێزێک لە جیهاندا نییە کە وەها ڕاستەوخۆ خێرا کاریگەر بێت. ناتوندوتیژی و ترس پێکەوە کۆنابنەوە. دەتوانین پیاوێک بینینە پێش چاومان کە تەواو پڕچەک بەڵام لە دڵیدا ترسنۆکە. هەبوونی چەک بە واتای هەبوونی هەندێ دەماری ترس کە لە مرۆڤدا، گەر نەڵێن بێ غیرەت و ترسنۆک، بەڵام توندوتیژی ڕاستەقینە بەبێ بوونی بێباکییەکی بێگەرد لە ڕوحی تاکدا نایەتە دی. گاندی بەردەوام دەیگوت دەستهەڵگرتن لە توندوتیژی بۆ خەڵکی بەهێز سەخت نییە، بێهێزەکانن کە وەها کارێ بە ئاستەم دەزانن، چونکە توندوتیژی ئەنجامدان واتە خۆشویستنی ئەو کەسانەی کە قینیان لە ئێمە دەبێتەوە و دەربڕینی هاوخەمی لەگەڵ دڵەگەورەیی بەرامبەر لەگەڵ قیناویترینی دوژمندا. ئەمە سەختترین وانەیە کە تاک دەتوانێت لە ژیانیدا فێری ببێت. بۆیە بەهاگواگیتا دەڵێ. گەر دەتەوێ ئازاکان بدۆزیتەوە، بگەڕێن بەدوای ئەو کەسانەدا کە توانای بەخشینیان هەیە و ئەگەریش دەتانەوێ کەسانی قارەمان بدۆزنەوە، بگەڕێن بەدوای ئەو کەسانەدا کە لە توانایاندا هەیە لە بەرامبەر نەفرەتدا ئەوین و خۆشەویستی دەرببڕن. وەها گۆڕینێکی دەروونی لە پارێزگایەکی سنووری باکووری ڕۆژئاوای هندستان لە نێو چیا بڵند و بەردینەکاندا لە پاڵ گەورەیی خیبڕەدا بە تەواوی ئاشکرا و دیار بوو. لەم ناوچەیەدا ڕکابەرێکی گەورە سەری هەڵدا کە لای خەڵک بە گاندی سنووری ناوبانگی دەرکرد، ئەم کەسایەتیە خان عەبدولغەفار خان بوو. لە کۆمەڵگایەکدا سەری هەڵدا و کە یاساکەی بریتی بوو لە چاو بەرامبەر چاو و دان بەرامبەر دان. گەلەکەی پاتانەکان خەڵکێکی بێباک و شەڕکەرێکی بەجەرگ بوون کە ئەوینی ئازادی ئاگری لە ناخیدا هەڵگیرساندبوو. هەرچەندەش سەربازە ئینگلیزیەکان دەستیان بەسەر پارێزگاکەدا گرتبوو، چوونە نێو چەندەها دۆڵ لە چیاکاندا بە ئینگلیزەکان بە پڕمەترسیترین وەدیار دەکەوتن. کاتێ گاندی بڕیاریدا کە بڕوات بۆ سنوورە باکووریەکان، هەموو گەلی هند نیگەرانی و سەڵامەتی گاندی بوون، هەڤاڵان گوتیان ئەمانە خەڵکانێکی توندوتیژن، سەردانی کردنیان چی لێ بەدەست دێ؟ جگە لە گاندی وەڵامی دایەوە، تەنیا شتێک کە دەیزانن جەنگە. گاندی وەڵامی دایەوە، منیش شەڕکەرم، دەمەوێ فێریان کەم کە چۆن بێ توندوتیژی بێ ترس بجەنگن. کۆمەڵێ لە پاتایەکان چەک لە شان بە سەرسامیەوە لە دەوری ئەم جەستە بچکۆڵانەیە بەو پارچە قوماشەی کە لە دەوری خۆی دەپێچایەوە کۆبوونەوە بۆ ئەوەی بزانن چی دەڵێ. بە نەرمی پسیاری لێکردن، ئایە دەترسن؟ ئەگەر ناترسن ئەی بۆچی چەک هەڵدەگرن؟ پاتناکان مات و سەرسوڕماو تەنیا سەرنجیان دەدا. تا ئێستا کەس نەوێراوە بەم جۆرە قسەیان لەگەڵدا بکات. گاندی درێژەی بە وتەکانی دا، من هیچ ترسێکم لە دڵدا نییە، هەر بەم هۆیەوە چەکدار نیم. ئەهیمساش واتە ئەمە، عەبدولغەفار خان چەکەکەی خۆی فڕێ دایە لاوە و پاتیاکانیش بە پەیڕەوکردنی لە ڕابەرەکەیان بوون و کۆمەڵێک کۆمەڵێک لە ئازادترین پەیڕەوی ڕێگای عەشق، ئەو ڕێگای ئەوینەی کە گاندی خستبوویە بەردەمیان. ڕێبازی ناتوندوتیژی من. وزە هێزێکی لە ڕادەبەدەر کاریگەرە جێگای ترس یاخود بێتاوانی تیا نابێتەوە. مرۆڤ دەتوانێ هیوادار بێ کە کەسێکی توندڕەو ڕۆژێ دەست لە توندوتیژی هەڵگرێ، بەڵام وەها هیوایەک لە بۆ ترسنۆک لە ئارادا نییە. هێز لە توانای جەستەییەوە سەرچاوە ناگرێ، بەڵکو لە ئیرادەیەکی تۆکمە و حوکمەوە هەڵدەقوڵێ. گرینگ نییە هەر ناوێکی لێ بنێیت. ئەو کەسێکە کە زۆرترین ئارامی لەناو بە گەورەترین بڵێسەکانیدا مرۆڤ دەبەخشێت، ئەو خودایە. ئنجیل دەڵێت ئەوینی تەواو و بێ خەوش ترس لەناو دەبات. ئەهیمسا ئەوینی تەواو و بێ خەوش لە سەرووی هەستگیرانی ڕەهاوەیە. ئەهیسما کار و کاردانەوەیەکە کە لە هەموو تەمەنی مرۆڤدا لە ناخیدا بەردەوامە. بەرنگاری و جیهادێکی وەها سەخت کە هەر کەسێ لە ژێر فەرمانی هەر ئایینێکدا هەنگاوی لە ڕێگای ئەویندا هاویشتبێت بە تیژترین لە دەمی تیغ ناوهێنا، گاندی ئەم بابەتەی پاک و بێ پەردە شیکردۆتەوە. تەنیا کاتێ دەتوانن بانگەشەی ئەوینداری بکەن کە خۆشی خەڵکی ترتان لە خۆشی خۆتانەوە بەلاوە گرینگتر بێت و تەنانەت ژیانی خەڵکی دی لە ژیانی خۆتان بە گرینگتر لە قەڵەم بدەن. هەر بارودۆخێکی تر هیچ نییە جگە لە بازرگانیەکان و مامەڵەکردنی فراوانکردنی پانتایی ئەم عەشقە و تەنانەت بەرامبەر بەوانەش کە ڕقیان لێتان دەبێتەوە ئەو پەڕی پلەی ئەهیسمایە ئەمە شتێکە کە ئێوە بەرەو سنوورەکانی هۆشیاری ڕاپێچ دەکات. گاندی خۆی لە سەر قافیڵەی ئەم دەستهەڵاتە هۆشیاریەدا بوو، هەڵسان بە هەر کارێ لەلایەن ئەوەوە، ئەزموونێک بوو بۆ هەرچی زیاتر پانتایی بەخشین و لێهاتوویی ئەوینداری مرۆڤ بە گەشەسەندنی لێهاتووەکانی. خواستی گاندی بۆ گەیشتن بە عەشق و توندترین و توندتر دەبوو. دەتوت ئەو پەڕی پانتاییەکە کە مرۆڤەکان دەتوانن پێی بگەن تاقی دەکاتەوە. بەڵام گاندی فێر ببوو کە چۆن لە نێوان تۆفان و هاوەڵەکاندا خۆشی و چێژێکی قووڵ بدۆزێتەوە. چەندین و چەندین جار ئەو کاتەی ڕووبەڕووبوونەوە لەگەڵ توندوتیژی بە شتێکی نەکراو دەهاتە پێش چاو، بەبێ گرینگیدان بە ئاسایش و خۆشی خودی خۆی، خۆی خستە نێو کێشمەکێشمەکانەوە. هەر جارێک کە وەهای دەکرد، لە دووساتەکاندا وزەیەکی قووڵتر لەوی پێشتر ناخی دەگرتەوە و پڕی دەکرد لە وزە و خۆشەویستی، عەشق، تا دوا ساتەکانی تەمەنی، دەروونی ڕووناک دەکردەوە وەک ئاگرێک کە شەو و ڕۆژ هیچ شتێ نایکوژێنێتەوە بلێسەی تێدا دەسەند، بلێسەیەک کە هەموو ئارەزوو و خواستێکی نێوان دەروونی دەسووتێنێ و لەناوی دەبا. ئەو گرمە و کێشانەی کە گاندی تا دوایین ساتەکانی ژیانی لەگەڵیدا ڕووبەڕوو بوویەوە، لە گەورەترین و ئەو تراژدیانەی کە مێژوو بە خۆیەوە بینیویەتی، لە شەوی سەربەخۆییدا هندستان گۆڕەپانی شەڕە قورسەکانی نێوان موسوڵمانان و هندۆسەکان بوو، هێزەکانی حکوومەت بێ توانا بوون بۆ وەستاندنی ئەو بە کۆمەڵکوژیانە کە هەموو ڕۆژێ لە لایەن هەردوو لایەکەوە ڕووی دەدا. گاندی بە هۆی ژیان لەگەڵ بڕوایی بوونی هەموو ئایینەکان، ڕق و کینەی هەموو هندۆس و موسوڵمانەکانی ڕووبەڕووی خۆی کردبۆوە. خوێنڕشتن و وێرانکاری لە ناخیەوە ڕۆحی گاندی ڕەنجاندبوو. لەگەڵ ئەوەدا کە لە دەوروبەری تەمەنی 70 ساڵیدا بوو توندوتیژی بەرامبەر دڵی خۆی بەکار هێنا و چوو بۆ دێهاتە دوورە دەستەکان تاڵانکراوەکانی ناوچەی بیهار و نواخاڵی لە کاتێکدا کە تەنانەت بۆ خۆراکی خۆشەویستی بە بەزەیی دوژمنەکانی بوو وەک هێزێکی تاکەکەسی ئاشتیپارێز بە پێی پەتی چەندین ناوچەی هندستانی بڕی و هەندێک لە پەیڕەوانی ئەوانەی کە باوەڕپێکراوترین یاوەرانی بوون لە مەیدانەکانی تر تاقی کردبوونەوە و ئەوین و شەهامەتی خۆیان لە دەست نەدابوو. ناردنی بۆ گوندەکانی تر تاوەکو وەک خۆی بۆ کارەکەی ئەو هەستن. ئەوانەی پەیڕەوێک و دەستوورێکیان پێ نەبوو کە کاری پێ بکەن جگە لە ژیان لەگەڵ ئەو ڕاستیانەدا کە ئێستا بۆ ئەوەی خەڵکی لەسەر ڕابهێنن بەرەو ئەوێ وەڕێ کەوتبوون. عەشق و ڕێزگرتن لە هەموو مرۆڤی بڕوایی ڕەها بە خود و بێباکی کە سەرچاوەکەی ئەهیسما بوو. ئەو کەسەی کە بە دیتنی کێشمەکێشمی نێوان دوو کەس دەلەرزی یاخود لە ناوچوونی ڕادەکا، نەک تەنیا ئەوەی کە هیچ لە توندوتیژی نازانێ، بەڵکو ترسنۆکە. ئەو کەسەی کە ئاینەکەی پەیڕەوکردنی لە ناتوندوتیژی گیانی خۆی لە پێناو پێشکەشکردن لەم کێشمەکێشمە دەسپێرێ. ئەم هەوڵە بۆ گاندی سەنگی مەحکومی ئەهیمسا بوو. هەموو بوونی لە ئارەزووی گەیشتن بە خواستی خۆی دەسووتا. ڕۆژانە 16 تا 20 کاتژمێر ڕێگەی بە پێ دەبڕی، کاری دەکرد و دەینووسێ. هەنگاوی دەنایە هەر شوێنێ، کەسایەتیەکەی ئەو شوێنەی بەربەستانەی هەڵدەگرت و کە بە هۆی نەریتە ئاینیەکان و کۆنەپەرستی و نەبوونی متمانە لە نێوان خەڵکاندا هەبوو. لە هەر گوندێکدا کارێکی سەرسوڕهێنەری بچووکی ڕوو دەدا. خێزانە موسڵمانەکان گیانیان دەخستە سەر لەپی دەستیان و ڕێگەیان دەدایە گاندی بچێتە ماڵەکانیانەوە. پیاوە کوژران و شەڕخۆڕەکان دەهاتن و چەکەکانیان پێ دەسپارد و ئەوەی کە تاڵانیان کردبوو دەیانگەڕاندەوە و بۆ ئەوەی یاخود بە قەرەبوو زیانی ئەوان کە ماڵیان تاڵان کردبوو پارەیان دەدایە دەیانگێڕایەوە کە یەکێ لە گوندەکان ئاژاوەگێڕ کە بە وەحشیگەری بەناوبانگی دەرکردبوو هاتە لایەوە و لە بەرامبەر سەدان نەفەر کە هەناسەیان بەند ببوو سەیری ڕووداوەکەیان دەکرد، هەردوو دەستی ئاڵاندە ملە لاوازەکەی گاندی و بە مەبەستی خنکاندنی زۆری بۆ هێنا. ڕۆحی گاندی گەیشتبووە بە پلەیەک کە لە گەورەیی کە تەنانەت بچووکترین نیشانەی ڕق و دوژمنایەتی لە ڕوخساریدا بەدەر نەدەکەوت، تەنانەت وشەیەکیش بە مەبەستی ناڕەزایی دەربڕینی بەسەر زاتدا نەهێنا. خۆی بە تەواوەتی سپاردبووە دەستی جۆش و خرۆشی ئەوینی دەروونی، پاش چەند ساتێکی کەم ئیرادەی پیاوەکە تێکشکا، کەوت بەسەر قاچی گاندیدا وەک مناڵێک کەوتە گریان و هەنسکدان. بۆ ئامادەبووان ئەمە ڕووداوێکی سەرسوڕهێنەر بوو، بەڵام بۆ گاندی لەگەڵ دڵە گەورەیی و خۆشەویستی جەماوەردا ڕاهاتبوو شتێک نەبوو جگە لە سەدەمین جار سەلماندنی قووڵایی وتەکانی بوودا کە دەڵێت هیچ کاتێ ناتواندرێ ڕق بە ڕق لەناو ببردرێ، ڕق بە خۆشەویستی لەناو دەچێ، ئەمە یاسایەکە گۆڕان هەڵناگرێت. بڕوا ئیمان تا دەربڕین نییە بە زمان، بەڵکو جۆرێکە لە بەرنگاربوونەوە لەگەڵ مەرگدا. دەکرێت جۆرەکانی سیاسەت بگۆڕدرێن و زۆربەی کاتیش وەها دەکەن، بەڵام نەبوونی توندوتیژی ئاینیەکە کە گۆڕانکاری بەسەردا نایەت، دەبێ لەو کاتەدا بەکاری بهێنێت کە توندوتیژی بەدەورتانەوە هەرا دەکات. پەنابردنە بەر ئەو شێوازەی کە توندوتیژی تیانیە لە بەرامبەر کەسێکدا کە خۆشی توندوتیژی بەکارناهێنێ هیچ بەهایەکی نیە. لەوانەیە هەر لە بنچینەدا نەتواندرێ وەها کارێ ناوی لێ بندرێت ئەنجامدانی توندوتیژی. کاتێ کە لە بەرامبەر توندوتیژیدا پەنا ببەینە بەر ناتوندوتیژی پەی بەم جیاوازیە دەبەین. کارێکی لەم جۆرە بە هۆشیاری و هەوڵدانی هەمیشەیی نەبێت بەدی نایەت. ئایا ئەو ناتوندوتیژیەی کە شایستەی ئازاکانە لە خۆمدا دەبینم؟ تەنها مەرگ دەتوانێ وەڵامی ئەم پرسیارە بداتەوە، ئەگەر کەسێ من بکوژێ و من لە حاڵەتێکدا بمرم کە دەمم بۆ بکوژەکە بپاڕێتەوە و یادی خودا بکات و ئاگابوون لە ئامادەبوونی هەمیشەیی زیندوویی ئەو خودا پەرستگای دڵمی تەنیبێت، تەنها لەم بارەیەدا کە دەتوانم بڵێم ناتوندوتیژی ئازاکانم هەبوو. بەردەوام ئامانج لێمان دوور دەکەوێتەوە، هەرچەند پێشکەوتنی مەزنترین وەدەست بهێنین پتر پەی بە بێ بەهایی خۆمان دەبەین. ئەنجامی هەوڵدان شادییە نەک وەدەستهێنانی ئامانج، هەوڵی تەواو و دروست خودی سەرکەوتنە. چالاکانی بواری ڕامیاری و خاوەن ڕاوبۆچوونەکان بە وردی لەو شتانەی کۆڵیوەتەوە کە ناوی لێدەنێن سیاسەتی گاندی و ئابووری گاندی. بەڵام ئەو کەسانەی کە ئەم کێشەیان دەربڕیوە کە بەڕاستی شایەنی گرنگی پێدانن لەمەڕ گاندی بە پەنجەی دەست دەژمێردرێن. کێشە یاخود بابەتێکی وەک ئەوەی کە ئەو چۆن وەها کارێکی کرد؟ ئەو هێز و وزەی خۆی لە کوێوە هێنا؟ چۆن وەها پیاوێکی وردیلانە و زۆر ئاسایی ئەو پارێزەرەی کە هیچ کات فایلێکی یاسایی پێ نەسپێردرا توانی ببێ بە کەسێک کە لە بەرامبەر گەورەترین ئیمپڕاتۆریەتی جیهاندا ڕاوەستێ و پەنجە لە پەنجەی گیر کات و بەبێ ئەوەی یەک فیشەک بتەقێنێ براوەی مەیدان دەرچێ. ڕۆژنامەنووسێکی ئەمریکی کە چەندین ساڵ بەو پەڕی ڕێزەوە بە دوو کارەکانی گاندییەوە بوو، سەرئەنجام ڕۆژێ وەکوو ڕەوشتێکی کورتکراوە خوازی تایبەت بە ڕۆژنامەنووسان لە گاندی پرسی، دەتوانیت نهێنی ژیانی خۆت لە سێ وشەدا دەرببڕی؟ گاندی کە هیچ کات توانای بێ وەڵام هێشتنەوەی هیچ پرسیارێکی نەبوو، بەدەم زەردەخەنەیەکی. زیرەکانەوە وەڵامی دایەوە، چاوپۆشی و چێژ. وەڵامەکەی گاندی وشەیەک بوو لە ئیشائۆپانیشادا، یەکێک لە کۆنترین نووسراوەکانی هندۆسی، لە چاوی ئەودا هەموو باهاگواد گیدا هیچ نەبوو جگە لە ڕوونکردنەوەی ئەم وشە ساکارانە. ئەو وشانەی کە توانیویانە سەرکەونە سەر بڵندترین. لوتکەی زانستی مرۆڤایەتی گاندی دەڵێ، گەر خوازیاری چێژ وەرگرتنن لە ژیان، نابێ تەنها لەبەر خودی خۆمان پەیوەست بین بە شتێکەوە. نە پارە و نە دارایی و نە هێز و نە کەسایەتی و نە خێزان و نە دۆستان، هەر هێندەی کە لەبەر خۆمان پەیوەست بین پێیانەوە، بووینەتە بەندە و دیلیان. مەبەستی من لە چاوپۆشی ئەمەیە کە مادامێکی مرادتان پاک و ڕێگەتان دروست نابێت نیگەرانی گەیشتن یا نەگەیشتن بە ئامانجی خوازراوی خۆمان بین. لە ڕاستیدا ئەگەر لە ڕێگەی ڕاستیەکان دەرنەچین هەموو شتێ بسپێرن بە ئەو. لە کۆتایی کاردا ئەنجامە خوازراوەکان خۆیان بەرەو پیری ئێوە دێن. لە زمانی بهاگواگیتا چاوپۆشی واتە لێهاتوویی لە کاردا، ئەو کەسەی کە نیگەرانی ئەنجامدانی کارەکەیەتی ئامانج یاخود مەبەست نابینێت و تەنها دوژمنە بەربەستەکان دێنە پێشچاو. تاکێکی لەو جۆرە لە کاتی هەستکردن بە بێهێزی لە بەرامبەر گرفتەکانیدا دڵسارد دەبێت و بە نائومێدی و دابڕانەوە پەنا دەباتە بەر توندوتیژی. بەڵام ئەو کەسەی کە لە بیرکردنەوە لە ئەنجامەکانی کارەکەی ڕزگار بووە، هەموو هەوڵی خۆی دەخاتە گەڕ بەبێ بیر و خەیاڵی سوود یان زیان وەدەستهێنانی هێز و کەسایەتی، لە کاتی بەرنگاریبوونەوە لەگەڵ گرفتەکاندا لە بەرامبەریاندا نالەرزێ. ئەو ڕێگاکەی خۆی لە پشت هەر کۆشکێکەوە کە بە ئەنجامی دەگەیەنێتن بە ڕوونی دەیبینێ، چونکە هەمیشە چاوی لە ئامانجە. چاوپۆشی نە دڵمردن و نە گرنگی پێدانە، بەڵکو پێویستی بە ڕووبەڕووبوونەوەی پێشوەختی چاڵاکانەیە لەگەڵ کێشەکاندا. زۆربەی کات پەیوەستبوونمان بە بیر و بڕواکانمانەوە دەبێتە هۆی ئەوەی ئەو شتەی کە بە بۆچوونی ئێمە بۆ خەڵکی باشترین کارە پێچەوانە دەرکەوێت، چونکە حەز دەکەین خەڵکی بەو شێوەیەی کە ئێمە دەمانەوێت خۆشحاڵ بین. تەنها کاتێ شتێکمان بۆ خودی خۆمان نەوێتن دەتوانین ویستی خەڵکانێکی دی بە ڕوون ببینین و ڕێگەی خزمەتکردنیان بدۆزینەوە. کاتێ گاندی وەشوێن کارە تایبەتیەکانی خۆی کەوتبوو، هیچ کات نەیتوانی ئەو کانگایە مەزنە بەهرەمەندیەی بەدەست بێنێ کە لە دەروونیدا شاراوە بوو. تەنیا کاتێ کە بۆ خەڵک دەستی بە ژیان کرد. هەستی کرد کە خاوەنی هێزێکی کۆنتڕۆڵ نەکراوە. تا گەیشتن بە تەمەنی دەوروبەری 70 ساڵی توانای چاڵاکیەکانی ببووە چەندین ئەوەندەی کە ئەو هێزەی کە لە تەمەنی 20 ساڵیدا هەیبوو لە سەردەمی قەیرانە سەختەکاندا کە بە قوڵتربوونەوەی بەخشش و وازهێنان لە مافەکانی خۆی زیادی دەکرد و چەندین کانگای دەوڵەمەندترین وزە و سەبری بەدەست هێنا. بە درێژایی کۆنفڕانسی مێزگرد هەموو شەوێ کاتژمێر 11 دەچووە سەر جێ نووستن و کاتژمێر دووی بەرەبەیان لە خەو هەڵدەستا. لە دەوروبەری 77 ساڵیدا لە کاتی ئاژاوەگێڕەکانی هندۆس و موسوڵمانەکان لە کاتی سەفەرەکانیشی بۆ ناوچە نواخاڵی و بێهار هەمان ئەو بەرنامەیەی پیادە دەکرد، بەڵام لەو سۆنگەیەوە کە فێر ببوو قەت ڕێگە نەدا نیگەرانی شکەست یا سەرکەوتن پێ بێنێتە نێو دڵی. دەتوانێ بەبێ لە کۆڵ گرتنی باری ئاڵۆزی ڕاڕایی و ماندوویی هەموو هزر و بۆچوونی بخاتە سەر ئەو کارەی کە لە پیشەیەتی. جارێکیان ڕۆژنامەنووسێکی ڕۆژئاوایی لێی پرسی، بەڕێز گاندی ماوەی 50 ساڵێک دەبێ کە ڕۆژانە دەوروبەری 15 کاتژمێر جەنابت کار دەکەیت. پێتان وایە کە ئیتر کاتی ئەوە هاتووە پشوویەک بۆ خۆتان بدەن؟ گاندی لە وەڵامیدا گوتی، من هەمیشە لە پشوودام. ئەمە بەهادوا گیتایە کە بە ڕووناکترین دیمەنەوە هونەری بە ئازادی ژیانی فێر دەکات، گاندیش هەرچۆن بێت ڕۆڵەی گیتایە، هەرچەندە بە وردی بڕوانینە بەرهەمەکانی ئەو لە بواری ڕامیاری و ئابووری بەرنگاربوونەوەی ناتوندوتیژی، ناتوانین پەی بە سەرچاوەی هێزی گاندی بەرین، بەڵام ئەو خۆی بە ساکارییەکی منداڵانەوە بە ئێمە دەڵێ، گیتا لە ساڵی 1889 وە کە بۆ یەکەم جار پێی ئاشنا بووم تا بە ئێستا دایکی من بوو. هەمیشە لە کاتی ڕووبەڕووبوونەوەی هەر گرفتێک بۆ ڕێنوێنی پەنا وەبەر گیتا بردووە و هەموو کاتێکیش. هەر شتێکم ویستبێت تیایدا دۆزیومەتەوە. ئەگەر کەسێ بیەوێ لە پەرستیاری و ئاگاداری دایەگیتا بەهرەمەند بێت، دەبێ بەو پەڕی ڕێز و پیرۆزی ڕوانینەوە لێی نزیک بێتەوە. ئەو کەسەی سەربخاتە سەر ئەژنۆ ئارام بەخشەکانی هیچ کات هەست بە نائومێدی ناکات لە خۆیدا و دەبێت خاوەنی ئەو پەڕی خۆشبەختی ئەم دایکە ڕوحیانە زانست و ئومێد و هێزێکی نوێ دەبەخشێت سات بە ساتەکانی ژیان ئەو کەسەی کە خۆی سپاردۆتە دەستی وی. وەرگێڕانی گیتا و خستنیە ناو قاڵبی زمانێکی تر شتێکە و بەکارهێنانی لە قاڵبی ژیانی ڕۆژانەدا شتێکی ترە. شتێکی تەواو جیاواز. یەکەمیان گەر بێت و چاوپۆشی لەوە بکەین کە پێویستی بە چەندین توانا و زانستی بێت ئەمە یاری و ڕاهێنانێکی فکریە، بەڵام دووەمیان دەست دەخاتە نێو قوڵترین توێژەکانی ئاگایی مرۆڤ و دەبێتە هۆی گۆڕانێکی تەواو و ڕێک و پێک لە کەسایەتی و ئاکاردا. گەر بتواندرێ وەک پەرتووکێکی ڕێنوێییکەری ژیان لەو مەبەستە و بابەتانەی کە لە بهاگواگیتا دایە بگەی، دەتواندرێ پەی بە کەسایەتی گاندی ببڕێت. بەڵام تێگەیشتن لە بابەتەکانی گیتا بەم شێوەیە بەبێ هەوڵدان و خستینیە نێو قاڵبی کار بەو شێوەیە کە گاندی ئەنجامی دا ئەستەمە. خۆشویستنی ئەوانەی کە ئێمەیان خۆش دەوێ ناتوندوتیژی نییە، ناتوندوتیژی واتە ئەو کەسانەمان خۆش بوێت کە ڕقیان لێمان دەبێتەوە. خۆم دەزانم کە پەیڕەوکردنی لەم یاسایە مەزنە ئەوین تا چ ئەندازەیەک سەختە، بەڵام ئەی مەگەر ئەنجامدانی هەموو کارە گەورە و بەهاکان سەخت نییە؟ خۆشەویستی ئەو کەسەی کە ڕقی لە ئێمە دەبێتەوە سەختترین کارە، بەڵام بە لوتف و میهرەبانی خودا ئەگەر لەسەر جێبەجێکردنیان سوور بین تەنانەت ئەم سەختترین کارانەش سادە و ساکار دەبێت. من لەنێو ئامۆژگاریی سەرچیا و بەهاگواگیتادا هیچ جیاوازییەک بەدی ناکەم. ئەوەی کە ئەم ئامۆژگارییە بە شێوەیەکی دوور و درێژ باسی لێوە دەکات بەهاگواگیتا لە شێوەیەکی زانستدا دەگونجێ. لەوانەیە گیتا پەرتووکێکی زانستی نەبێت بە واتای زاراوەیی، بەڵام یاسای عەشق یا ئەوەی من ناوی لێدەنێم یاسای خۆبەدەستەوەدان و دەست لە خۆبەردان لە فۆڕمێکی زانستی و سەلمێندراودا خستۆتە ڕوو. گیتا دەڵێ ئەو کارەی کە دەبێ ئەنجامی بدەی ئەنجامی بدە. بەڵام چاوپۆشی لە ئەنجامەکەی بکە، خۆت لە بازنەی ئەنجامەکانی دەرباز بکە و کار بکە و شەیدای پاداشت مەبە و بەردەوامی بە کارەکەت بدە. ڕێگەی فێرکاری دێکترینی تەواو ڕووناک و بێ پەردەی گیتا هەر ئەمەیە، ئەوەش کە تەنها دەست لە پاداشت دەشوا سەردەکەوێ، بەڵام چاوپۆشی لە بەرهەمەکانی کار بە هیچ شێوەیەک واتای گرنگی نەدان بە ئەنجامدانی کارەکەی نییە، لە کاتی هەر لە کاتی هەر کارێک لە کاتی هەر کارێکدا ئەنجامە دەستکەوتووەکان و کەرستە پێداویستیەکانی گەیشتن بە ئەنجام دەبێ بە تاک ناسراو بێت. ئەو کەسەی کە بە وەها ئایینێک پڕ چەک و شەیدایی ئەنجامەکانی هزری داگیر ناکات و لەگەڵ ئەمەشدا بەو پەڕی بوونیەوە نوقمی ئەنجامدانی ئەو ئەرکەیە کە لەسەر شانیەتی، هەمان ئەو کەسەیە کە دەڵێن لە بەرهەمەکانی کارەکەی چاوپۆشی کردووە. ساڵی 1942. لایەنگرانی ڕاستەقینەی گیتا واتە بێ هیوایی نازانێ، پەناگەی نەمری ئەو شادی و ئارامییەیە کە دیاری دەستی حیکمەتە. بەڵام دوودڵان و ئەوانەی کە بە هۆش و دانایی خۆیان مەغرورن قەت ئەم ئارامی و خۆشیە لە دڵدا نابیننەوە. وەها هەستی تەنیا شایستەی ئەو کەسانەیە کە لە ڕۆح دەروونیدا خۆ بەزل نەزانن و لەو پەڕی باوەڕدا بە هێزێکی چەسپاو و یەکپارچەوە لە پیشگای ئەودا ئامادە دەبن. هزر و دڵی هەماهەنگ و یەکپارچە هەمان ئەو شتەیە کە گیتا بۆ یۆگا ناوی هێناوە. یۆگا ڕێک بە پێچەوانەی ئەو جەنگە دەروونییە بەردەوامییە کە زۆربەی کات لە نێو هزر و هەست و نەست و دەروونی ئێمەدا بوونی هەیە. واتە یۆگا یەکێتییەکی تەواو و سەر لە نوێیە لە نێوان پارچە و پرش و بڵاوەکانی ئاستەنگی کەسایەتی ئێمەیە. یۆگا یاسای یەکبوونە. گاندی بە درێژایی کۆنفڕانسی مێزگردی لەندەن لە هەر ساتێ لەو کاتانەی کە بە خەبەر بوو لەگەڵ ئامانجی ئازادی هندستان ژیا و ئەمەش کێشکردنێکی خۆ دەرکردە بوو کە بە خێرایی کاری کردە سەر گەلی ئینگلیزی چونکە گاندی لەگەڵ پەیامەکەی خۆیدا تێکەڵاو ببوو هیچ کات پێویستی بە ئامادەکردنی یادداشت نەبوو بۆ وتار یاخود ئامادەکردنی بەرنامەکان، ئەوەی کە پێی هەڵدەستا هەڵقوڵاوی بڕوای بوو. لە بۆنەکاندا بە درێژایی کۆنفڕانسەکە دوو کاتژمێری تەواو بە ڕەوانبێژی تەواو و بە نوێنەرایەتی گەلی هندستان لە بەرامبەر ئەنجوومەنی گەل عمومی بەریتانی قسەی کرد. لە پاش وتارەکەی پەیامنێرانی ڕۆژنامەکان لە لەندەن بە زەوق و خرۆشەوە لە دەوری سکرتێرەکەی کۆبوونەوە و پرسیاریان لێکرد چۆنە گاندی بێ ئامادەباشی و بێ وەستان تەنانەت بێ یادداشت بەم جوانییە دەدوێ؟ سکرتێرەکەی دیسایی وەڵامی دانەوە. ئەو شتەی کە گاندی بیری لێدەکاتەوە ئەوەیە کە هەستی پێدەکات و ئەوەی کە دەیڵێ ئەنجامی دەدات و هەر هەموو یەک شتن. ئەو پێویستی بە یاداشت نییە. پاشان بەدەم زەردەخەنەیەکەوە بە درێژایی قسەکانیدا من و تۆ بیر لە شتێ دەکەینەوە بەڵام هەستمان شتێکی ترە. قسەکردنمان جیاوازی هەیە لەگەڵ ئەو دوانە. و ئەو کارەش کە ئەنجامی دەدەین لەگەڵ هەموویان جیاوازە، کەواتە پێویستیمان بە کاغەز و یادداشتە بۆ ئەوەی لە ڕێچکەی وتار و وتەکانمان دەرنەچین. لە کاتی نووسیندا قەت بیر لەوە ناکەمەوە کە پێشتر وتوومە، مەبەستم لە پاراستنی سازگاربوونی ڕاوبۆچوون و دەربڕینی پێشینەکانم نییە لەمەڕ بابەتێکی تایبەت، بەڵکو کۆشش بۆ ئەوەیە کە خۆم لەگەڵ ڕاستیدا بەو شێوەیەی کە ئێستا خۆی نیشانی من دەدا بگونجێنم. ئاکامیش ئەوە بوو کە لە ڕاستیەکەوە بۆ ڕاستیەکی تر بەرز بوومەتەوە و بەم شێوەیە مێشکی خۆم لە سستی و بێ هۆکار پاراستووە. بەڵام جگە لەمانەوەش هەر کاتێک کە ناچار دەبم نوێترین نووسینەکانم لەگەڵ نووسینەکانی 50 ساڵ لەمەوبەریشدا بەراورد بکەم. بۆم دەردەکەوێ کە هیچ ناسازگارییەک لە نێوانیاندا نییە. ڕۆژگارێک دادێت کە تاک دەبێتە تاکێک خۆڕاناگیردرێ لە بەردەمیدا و کاریگەری ئەم کارەی هەموو دەگرێتەوە و ئەم دۆخە کاتێک سەر هەڵدەدا کە تاک و خودی خۆی تا سەر ئاستی سفڕ دابەزاندبێت. چەند کەسێک لە ئێمە کە بە پەنجەکانی دەست دەژمێردرێن ژیان بەو جۆرە دەبینن کە لە ڕاستیدا وەهایە، زۆربەمان جیهانی لەمەر خۆمان بەو شێوەیە دەبینین کە هەین و دیدمان بۆ خەڵکی لە دەروازەی پەسند و ناپەسند بڕیارە کوێرانەکان و ئارەزوو سوود و نیگەرانیەکانی خۆمانەوەیە. هەر ئەم دیدە دابەشگیریەی ئێمەیە کە لە ژیانمان دەکاتە چەندین بەشی وەک تاک بەرامبەر تاک و کۆمەڵگا بەرامبەر کۆمەڵگا و نەتەوە بەرامبەر نەتەوە. بە مەبەستی دیتنی ژیان بەو جۆرەی کە هەیە واتە یەکێکی شیکارانەکراو. دەبێ هەموو پەیوەستەکانی خۆمان بۆ هێز و چێژ و ئابڕوو و سوودە تایبەتیەکان لە خۆ دوور بخەینەوە. گەر وانەبێت ناتوانین جگە لە ڕوانگەیەکی دیاریکراو و تاکەکەسیەوە بڕوانیتە ژیان. کەواتە جیهان نەک بەو شێوەیەی کە هەیە بەڵکو بەو شێوەی دەبینین کە خواستەکانمان فۆڕمی دەداتێ. لە پاش چەندین ساڵ خۆڕاگرتن و بە وەها ڕوانگەیەکەوە پاش چەندین هەوڵ و کۆششی یەک لە دوای یەک و بۆ دەرکەوتنی چێژ و تایبەتیەکانی خۆت، کەم کەم باوەڕ دەکەیت کە کەسایەتی ڕاستەقینەی ئێمە ئەمەیە. لە ڕاستیدا ئەم کەسایەتیە دەمامکەیەکمە کە لە یادمان چووە و لەسەر ڕوخسارمان لادەین. لە پشت ئەم دەمامکەیەدا شکۆ و جوانی خودی ڕاستەقینەمان واتە جەسوورییەکی تەواو، شادومانێکی نەمرانە و ئەوینێکی بێ قەید و بەند شاردراوەتەوە. کاتێک کە گاندی لە پاش چەندین ساڵ ژیان بۆ خەڵک نەک بۆ خۆی، توانی ئەم دەمامکەیە لابدرێت و خۆی تا نزمترین ئاست دابەزێنێت، بۆی دەرکەوت کە ئەو شتەی کە لە کەسایەتی خۆی دوورخستۆتەوە جگە لە هەستی خۆویستی و ترس و خۆ لە خەڵک بە چاکتر زانین زیاتر هیچی دی نەبوو، بەم شێوەیە ئەو شتەی کە بۆی مایەوە تەنیا بێباکی و ئەوینی بوو کە بە درێژایی کات شاراوە بوو. پاتانجالی کە فێرکەرێکی meditation بوو لە هندی کۆندا نووسیویەتی، لە بەرامبەر کەسێکدا کە هەستی دوژمنایەتی تیا مردووە خەڵکی ناتوانن دوژمنی بن، چونکە ئەو لەگەڵ کەس بەربەرەکانێی نییە، لە بەرامبەر کەسێکدا کە هەستی ترسی تێدا مردووە. کەس ناترسێ، چونکە ئەو هەڕەشە لە کەس ناکات و ئەو پێناسەی کورت و زانستی هێزێکی کە ئەهیمسای ڕاستەقینە وەک تیشکی لە ناخیەوە دەری دەداتەوە دەرەوە. بۆ ئەو کەسەی کە بیرۆکەی ناتوندوتیژی لە خۆیدا پەروەردە کردووە، هەموو جیهان بەلایەوە یەک خێزانە. نە ترسێکی لە دڵدایە و نە کەسیش لێی دەترسێ. شەوێک لە ئیشرامی سواگرامدا سەدان کەس بۆ پاڕانەوەی شەوان کۆببوونەوە و خۆر نزیک ئاوابوون بوو، ڕێک لەو کاتەی کە لە پاش گەرمای بەتینی ڕۆژانی هندستان مارەکان لە حەشارگەکانیان دێنە دەرەوە، خەڵک مارێکی کوبڕایان دی کە بەرەو جەماوەرەکە دەهات. هەموو دەزانن کە ماری کوبڕا بە خێرایی دەگەزێ و گەستنەکەشی کوشندەیە. لە گوندەکانی هندستاندا کە یارمەتییە پزیشکیەکان زۆربەی کات بەدەست ناکەون و ئەم جۆرە مارانەش ترس دەخەنە دڵی مرۆڤەوە. شەپۆڵی ترس جەماوەرەکەی داگرتووە و بە زیادبوونی ترسەکە ئەم مەترسیەش هەبوو کە نەبا یەکێ بکەوێتە ژێر پێی خەڵکەوە. گاندی بێدەنگ ئیشارەتی دا بە خەڵکەکە نەجولێن. گاندی لەسەر سەکۆوەکە دانیشتبوو تەنیا دۆتییە لۆنگیەکەی لەبەردا بوو، قاچ و دەست و سینگی ڕووت بوو. هەناسەی جەماوەر لە سینگی قەتیس ببۆوە. مارە کوبڕایەکە ڕاستەوخۆ بەرەو گاندی چوو. ڕۆیشت و بە ئارامی بەسەر ڕانیدا سەرکەوت. چەند ساتێکی دوورودرێژ بە بێ دەنگی تێپەڕی. کەس نەیوێرا نەجووڵێ نە دەنگی لێوە بێتن، بێ شک گاندی لەو ترسەدا مانترامەکەی خۆی وتۆتەوە. ڕاما، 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 دەتوت تەنانەت ترس لە مارە کوبڕایەکەشدا بە تەواوەتی لەناوچوو. لەوانەبێ ئەوەش بە نۆبەی خۆی بۆی دەرکەوتووە کە لای کەسێکە قەت ئازایی پێناگەیەنێ. ئارام و بێدەنگ خزایە سەر زەوی و بێ ئەوەی ئازاری کەس بدات لەوێ دوور کەوتەوە. هەندێک کات ساکارترین شتەکان بە قوڕسترین کارەکان دێنە پێش چاومان. ئەگەر دڵەکانمان کراوە بوایە هەرگیز دووچاری هیچ گرفتێک نەدەبووینەوە. ناتوندوتیژی سەروکاری لەگەڵ دڵی مرۆڤدایە، لە ڕێگای هەوڵە عەقڵانیەکەیەوە هەرگیز بەدەستی ناهێنین و پێی ناگەین. هەموو خەڵک باوەڕیان بە خودا هەیە، هەرچەندە زۆربەیان زانیاری تەواویان لەبارەیەوە نییە. هەموو کەسێ باوەڕی بە خۆی هەیە و ئەگەر ئەم خودا جارانی بێ کۆتایی بکرێت ئەنجامەکەی یەکسانە بە خودا. بێباکی شتی نەبوو کە گاندی لەگەڵیدا لەدایک بووبێت، تەنانەت لە قۆناغی دواناوەندیش زۆر دەترسا. تەنانەت لەو منداڵانەش کە لە خۆیشی زۆر بچووکتر بوون. تەنیا لێهاتوویەکی کۆڵنەدەرانەی تازە پشکەوتوو هاوڕێی لەگەڵ حەز و ئارەزوویەکی زۆر قووڵ بوو بەهێزکردنی خۆی لە ناخیدا هەبوو. یەکەم کەس کە بە هانایەوە هات ڕامبەهای پیرە خزمەتکاری ناو خێزانەکەیان بوو. ئەو بەم جۆرە متمانەی دەدایە گاندی هیچ گرفتێک لە ئارادا نییە بەوەی کە دان بە ترسی خۆتدا بنێیت. بەڵام هەر کاتێ شتێک هەڕەشەت لێ دەکات لە بڕی ڕاکردن بە موحکەمی بوەستە و مانترامی ڕاما ڕاما دوابەدوای یەک لە دڵدا بیڵێرەوە. ئەم کارە دەتوانێ ترسی تۆ بگۆڕێ بۆ نەترسی. لەو ڕوانگەیەوە کە گاندی ڕامباهای زۆر خۆش دەویست و هۆگری بوو، ئامۆژگارییەکەی ناوبراوی ماوەیەک بەکار هێنا. بەڵام پاش ماوەیەک لە یادی کرد. بۆی هەیە لە هزری لاوی ئەودا کە کەشێکی پەروەردەیی ڕۆژئاواییدا ناشومی کردبوو، وتنەوەی ماترام بە کێشەیەکی ئامرئاسایی خوڕافاتی دەهاتە بەرچاو. لەگەڵ ئەمەشدا گاندی لەوە زیرەکتر بوو کە شتێ بە تاقیکردنەوە قەبووڵ یان ڕەت بکاتەوە. ئەو توێی کە ڕامباها لە قووڵاییەکانی هۆشیاری ئەودا چاندبووی، بە درێژایی قۆناغی منداڵی نەشونمای کرد و سەرئەنجام کاتێ کە زریانی کێشمەکێشمەکانی دەمارگیری ڕەگەزپەرستانە لە ئەفریقیای باشوور سەریهەڵدا و ناوچەیەکی ئەو گرتەوە، مانتڕمە. مانترام مانترام دووبارە لە قوڵاییەکانی دەروونیەوە سەری هەڵدایەوە و خۆی نیشاندا. مانترام پێی بە پێی بە توندوتۆڵبوونی پایەکانی لە ژیانی گاندیدا، بوو بە گەورەترین پشتیوان و سەرچاوەی هێزی دڵنیا. مانترام دەبێتە گوڵکۆی دەستی مرۆڤ و لە هەر تاقیکردنەوەیەکی قوڕس دەربازی دەکا. هەر وتنەوەیەک واتایەکی نوێی هەیە، هەر وتنەوەیەک تاک لە خودا نزیکتر دەکاتەوە. پەیڕەوانی هەموو ئایینەکان هەستیان کردووە کە مانترام فۆڕمۆڵێکی ڕۆحییە کە دەتوانێ خاڵە نەرێنیەکانی کەسایەتی تاک بگۆڕێ بە چەندین خاڵی ئەرێنی. دەتوانێ تووڕەیی بگۆڕێ بۆ هاودڵی، مەرام خراپی بۆ مەرام چاکی و قین بۆ عەشق، بە ئارامکردنەوەی زەین کەم کەم دەتواندرێ بیرە پەرش و بەڵاوە جیاوازیەکانی چینە هەرە قووڵەکانی شعور هەماهەنگ و یەک بخرێت. مانترام گاندی، ڕاما، فۆڕمۆڵ، ڕێکارێکە بۆ گەیشتن و شادومانییەکی لەبن نەهاتوو. گاندی لە کاتی پیادەڕۆییەوە چەند قۆناغێکی ڕۆژانەیدا هێندە ئەم زاراوەیەی لە دڵیەوە دووبارە دەکردەوە تا ئەو جێگایەی کە ئاوازی مانترام لەگەڵ ئاوازی هەنگاوەکان و هەناسەدانی یەکێک دەگرتەوە. زاناکان بە تازەیی بۆیان دەرکەوتووە کە ئاوازی هەنگاوەکان لەگەڵ مێشکدا پەیوەندییەکی ڕاستەوخۆیان هەیە. کاتێک گاندی دەکەوتە بەر مەترسی و ترس یان هەڕەشە و تووڕەیی و بە وتنەوەی ڕاما سوودی لە هێزی نێو ئەم هەستانە، احساسات، وەردەگرت و جێی شادی و ئاسوودەیی لە قووڵایی مێشک و دڵی خۆیدا دەکردەوە. بە وتنەوەی ڕاما ڕاما بە شادی و خۆشیەوە خەو دەیبردەوە، بە درێژایی چەندین ساڵ کاتێک کە ماترام لە قوڵاییەکانی دوودڵی و ترسەکانیدا ڕۆچوو، شادی لە دەروونیدا ڕیشەی داکوتا و بە پایەداری مایەوە. مانترام بووە شازادەی هزری ئەو و ئیدی هیچ شۆڕشێک نەیدەتوانی لە دەرەوە بیلەرزێنێ یاخود هەڕەشەی توندوتیژی و بیروشوێنی بریندار بکاتن. لە کاتی پێگەیشتنی گاندی پەرستیارەکەی ڕامباها چەندین جار بردبووی بۆ سەیر کردنی فلیمەکانی پەرستگا کە لە ڕۆژە پیرۆزەکاندا بە کۆمەڵ لە شەقامە باریک و پێچاوپێچەکانی پوربەندەر ڕەت دەبوون، ئەم فیلانە بەردەوام ڕێگەی خۆیان بەرەو دووکانی سەوزە فرۆش و میوە فرۆشەکان ئەمبەر و ئەوبەری جادە دەگۆڕی. لە دیدی پڕ لە. پاکی ڕامباهاوە، ئەم فیلانە نموونەیەکی ڕووناک بوون بۆ نیشاندانی کاریگەری هێزی مانترامی ڕاما. لە کاتی تێپەڕین لە شەقام و بینینی دوکانەکان، لموزی فیلەکان وەک مار بۆ چەپ و ڕاست دەجوولان. دەچوونە هەر دوکانێکەوە هێشوویەک مۆز و نارگیلیان هەڵدەگرت و دەیانخستە دەمە زلەکەیانەوە. هیچ هەڕەشە و هاندانێ لە توانای نەبوو لموزەکان لە جوڵە بوەستێنێ، بەڵام فیلەوانە جەربەزەکان کە بە باشی فیلەکانی خۆیان دەناسی و خۆشیان دەویست، دارێکی خێزەران دەدەن بە فیلەکان تا بە لموزیان هەڵی بگرن. هەر هەندەی کە لموزی فیلەکان دەپچڕێت بە دەوری دارەکەدا ئارام دەبێت و ئیتر هیچ ئاسەواری لە نائارامی و دزینی میوە و نامێنێتن. فیلەکە دارخێزەرانەکە لە بەرامبەر خۆیەوە ڕادەگرێت. بەبێ بچووکترین ڕوانین یاخود گرنگیدان بە نارگیل و مۆزەکانی ئەمبەر و ئەوبەری شەقامە قەڵەباڵغەکان، بە شێوەیەک لە خۆبایی ئاسان و سەربڵندانە تێپەڕ دەبێت. ڕامبەها بە موهەندیسی بچووکی دەگوت، هزری تۆش زۆر لە لموزی ئەو فیلانە دەچێ. ئەگەر سەرەداوی مانترامی گرتبێت، هەموو نائارامییەکان لەناو دەچن و دەسڕێنەوە. ئەمە هەمان پەیامی باهاگوا گیتایە کە دەڵێ، هزری خۆتان لە هەر هەڵومەرجێکدا لە شکەست و سەرکەوتندا، لە بیستنی نەفرین و ئافرین، لە ئەوین و نەفرەتدا بە چاکی ڕێک بخەن. ئەو کات هەنگاو بنێنە هەر جێگایەک، هیچ هۆکارێ ناتوانێ لەو ئامانجانەی کە بەدەستتانە گاڵتان بداتەوە، کەوابوو دەتوانن خۆتان بە ئازاد ناوزەد بکەن. مانترام مێشک ئارام و ئامادە دەکات و meditation کە کلیلی گۆڕانی کەسایەتی و ویژدانی مرۆڤە پێک دەهێنێ. Meditation ئایین نییە، بەڵکو شێوازی مەتینە و خاڵییە لە هەر جۆرە بڕوا یاخود دەمارگیرییەک. تەواو وزەی چەقگیری بۆ کاریگەری دروستکردن لەسەر ئامانجێکی بنچینەیی خۆبەخش دەکات و ئەو ئامانجەش دەگوازێتەوە قوڵاییەکانی مێشک و خانە بە خانەی مێشک تا ئەو جێگایەی کە کەم کەم هەموو ئامانج و مەبەست پووچەکان دەخوات و لەناوی دەبات. بە پەنابردنە بەر ئەم شێوازە مرۆڤ دەگاتە قووڵترین چینەکانی ویژدان و هۆشیاری، ئەو جێگایەی کە زریانە لەبن نەهاتووەکانی دژایەتی شەو و ڕۆژ یەکسەر بەردەوام بەیەکتردا هەڵدەشاخێن، بە بووچوونی گاندی. هەر لە قوڵایی سەرسامانەی زەینەوە کە عەشق لەگەڵ ترس و تووڕەیی پەنجە لە پەنجەی یەک گیر دەکەن و سەرئەنجام هەموو ئەم هەستانە لەغاو دەکات و زاڵ دەبێ بەسەریاندا. یاسای فەرمانڕەوایی سەر میدیتەیشن ئەمەیە کە مرۆڤ دەگۆڕێ بە بەشێک کە هزری جێگیر یاخود چەقگیری کردووە لەسەری. ئەو شتەی کە گاندی هزر و دڵە پەیوەست و یەکپارچەکەی خۆی لەسەر چەقگیر دەکات دروشمی باهاگواد گیتایە بۆ ئەوەی ببی بە پیاوێک کە لە پێناو خۆشەویستی خزمەتکردنی خەڵک چاوپۆشی لە هەموو شتێک دەکات و بە ئازادی و بە شادی دەژی. 18 پیتی کۆتایی لە بەشی دووەمی گیتا نهێنی هونەری ژیانە بە شێوەکاری پێچراوی ئاڵۆز دەگێڕێتەوە. هەر لەو کاتەوە کە پیتەکانی بەشی دووەمی گیتا لەسەر تابڵۆی دڵم نەخش بوون، لە چاوی مندا ئەم پیتانە هەموو زانستیان بە شاراوەیی لە خۆدا هەڵگرتبوو، ئەو ڕاستیانەی کە بە منی فێر دەکەن، بریتین لە ڕاستیە هەمیشەییەکان، هەرچەندە کە پێویستیان بە بەڵگەهێنانەوەش هەیە، بەڵام ئەو شتەی دەیگێڕنەوە حیکمەتێکی ئیشراقییە. لەو کاتە بەدواوە وەرگێڕان و شیکردنەوە زۆرم خوێندۆتەوە تا ئەو جێگایەی کە حەزم پێی بوو. بەدواداچوونم هەبوو بۆی و لەبارەیانەوە دەستم بە ڕەخنەگرتن و بیرکردنەوە کردووە. بەڵام ئەو هەستەی کە جاری یەکەمی خوێندنەوەی گیتا لە مندا دروست کرد، هیچ کات لە یادم نەکردووە. ئەم پیتانە کلیلی تێگەیشتنی گیتایە. بەشی دووەمی گیتا بە ڕوونکردنەوەی بڵندترین لووتکەی هۆشیاری کە بۆی هەیە تاکێک پێی بگات بە کۆتا دێ. ئەم بەشە ڕوونکردنەوەی بێ کەموکوڕی هەموو ئامانجەکانی گیتایە. لەوێ شڕی گریشنا بە ئارجۆنا دەڵێ کاتێ ئەوین بەو ئەندازەی کە پێویستیەتی قووڵ بێتەوە، هەموو حەز و خواستەکان باڕوبنە دەچێنەوە و لە دوای هەستکردن بە نائومێدی و نائاکامی و نائارامی هەموو لەناو دەچن و دەسڕێنەوە. ئارجۆنا بێ سەبرانە و بە خرۆشەوە دەپرسێ، لە ئەگەری بینینی وەها کەسێک چۆن دەتوانێ بیناسمەوە؟ نیشانەکانی ئەو کەسە چییە کە هەمیشە بە عەقڵ و دژی و بەو پەڕی ڕێک و پێکیەوە لە خۆیدا پەروەردە کردووە؟ پێم بڵێ ئەوە چۆن دەدوێت؟ چۆن هەڵسوکەوت دەکات و کاتێ هێرشی دەکرێتە سەر کاردانەوەی چییە؟ کریشنا بەم شێوەیە وەڵامی دەداتەوە. ئەو کەسەی کە بە عەقڵ دەژی، خۆی لە هەموواندا و هەمووانیش لە خۆیدا دەبینێ و عەشق و پەروەردیگاری عەشق هەموو ئاواتە خۆشەویستەکانی لەودا سڕیوەتەوە کە ئەشکەنجەدەری ڕۆحن. لە دڵیدا نە نیگەرانی لە سەختی ڕێگایەک هەیە و نە ئارەزووی چێژ جێگایەکی هەیە. کەواتە لە هەوەس تووڕەیی و ترسی ئیدی ڕزگار بوو. بازنەی هۆگرییە کەسییەکان لە گەردەنی گیانی گرتۆتەوە. بەرژەوەندیخوازی لە دڵ و دەروون خستۆتەوە. نە بەختی باش شەپۆڵێکی شادی دەخاتە سەر ڕوخساری، نە چارەنووسی خراپ خەفەتباری دەکات. کەواتە ڕۆشەنبینەکان بەم شێوەیەن، بیرکردنەوە لە ژین و تایبەتمەندییەکانی پابەند دەکات پێیانەوە. پابەندی لە دڵدا ئارەزوو پەروەردە دەکات و ئارەزوو چییە؟ ئارەزوو جگە لە هەبوونی هەوەس شتێکی تر نییە و هەر هێندە ناتوانین ببینە خاوەنی. تووڕەیی دەگاتە جێ. تووڕەیی هێزی لەیەک جیاکردنەوە تۆ لە پشت پەردەوە دادەنێ. توانای ئەزموون وەرگرتنت لە هەڵەکان لێ دەسەنێ. کاتێ کە هێزی جیاکردنەوەت لەدەستدا ژیانت سەرتاپا داوە بە بادا. بەڵام کە لە جیهانی هەستپێکردنەکان دەرچیت لە بەندینخانەی هۆگری و بێزاریەکان ڕزگار دەبیت. ئاشتی و یەکێتی دەخاتە جێ. ئازارەکان بە کۆتا دێن. ژیانت نوقمی نووری مەعریفەت دەبێت. دڵی پەرت و بەڵاو لە حیکمەت بەدوور نە توانای بیرکردنەوەی هەیە تیایدا و نە ڕێگەیەکی ئاشتی و تەبایی دەبینێتەوە. کاتێکیش نەیزانی ئاشتی و ئارامی چییە ڕێگەی مەملەکەتی چێژ نادۆزێتەوە. ئەو دڵەی کە بە پیری هەوەس شەهوەتەوە چووە هێزی جیاکاری خۆی وەک بەلەمێ دەداتە دەست با و زریان بەرەو لەناوچوونی دەبا. ئەو کەسەی کە قەفەسی خودی شکاند، بە یەکجاری لە من و ئێمەکان دەرباز بوو. گەیشتە پەروەردیگاری ئەوین و پەیوەندی بەوەوە کرد. چ پلەیەک لەمە بەڕێزتر و بەرزترە؟ کەواتە پەیوەندی بکە بە وەها جێگایەکەوە و لە مەرگەوە پەیوەندی بکە بە نەمرییەوە. گاندی وەک مرۆڤ. لوی فیشەری ڕۆژنامەنووسی ئەمریکی کە چەندین ساڵ خەباتی گاندی لە هندستاندا خستبووە ژێر چاودێری خۆیەوە، خۆی بە کارە سەرسوڕهێنەرەکانی حیکمەتی پراکتیکی ئەم پیاوە وردیلانەیە گرتبوو. کە وەها سەرکەوتوانە یاسای ئەوینی لە جەنگ و جەڵدا پڕ لە ئاشوب و گەمە سیاسی پشت ئەستوورەکانی بەهێزی بەکار دەهێنا، بەڵام سەرەنجام کاتێ توانی بچێتە دیداری گاندی لە ماڵەکەیدا، ئەو هۆکارەی کە دڵی داگیر کرد گاندی وەک مرۆڤێک بوو نەک گاندی سیاسەتمەدار. ئەو شادومانیە هەمیشەیەی ئەو گەرم و گوڕیە و ئەو هێزە لەسەرخۆیە، بەڵام خۆڕاگری و ئەو ڕووخۆشیە هەمیشە شادومانی بێ ئۆقرەیی بوو هەتا ناو دڵی فیشەر ڕاچوو. ئەو پیاوێکی لە بەرامبەر خۆیدا بینی کە تا ڕادەیەک خاوەنی هیچ شتێ نییە، بەڵام خاوەنی ئەزموونێکی زۆر دەوڵەمەندی دەروونییە. ئەو پیاوەی کە وا بەدەر دەکەوێ لە دەست چەندین باڵای جۆراوجۆر و لێدانی بێ کۆتایی دەستی ڕۆژگار لە ڕەنج و ناڕەحەتیدایە. بەڵام هیچ کات میهرەبانی و ڕووخۆشی خۆی لە دەست نەدا. ئەو پیاوەی زیاتر لە شەش تا حەوت کتێبی نییە لەسەر مێزەکەی، بەڵام پڕاوپڕە لە زانستی پڕاکتیکی. فیشەر یەک هەفتە لەگەڵ گاندی بەسەر برد. هەموو ڕۆژێ دەیبینی لە گەڵی دەچوو بۆ ڕێپێوان و دەبوو هاوسەفەری وەک سەدان میوانی تر، کاریگەری ئەو جادووەی لەسەر بوو کە ناوی پەرجوو کەسێتی لێنابوو، لە کاتی جودا بوونەوەشدا بەو هەستە لەبن نەهاتووەی ئەوی جێدەهێشت کە گرینگترین ئەزموونەکانی ئەو لە بنچینەدا لە جیهانی سیاسەتدا نییە، بەڵکو لە باری هونەری ژیانی واتادارییە لە جیهانی پڕ لە مشت و مڕ و توندوتیژی و گۆڕانکارییە بەردەوامییەکاندا. مایستەر ئیخاڕات لە عارف ئەنی ئەڵمانی سەدەکانی ناوەڕاست نووسیویەتی، خەڵک دەبێ کەمتر بیر لەو شتە بکەنەوە کە ئەنجامی دەدەن و پتر بیر لەوە بکەنەوە کە دەبێ چی بن. ئەگەر تەنها ژیانیان باش بێت، کردەوەشیان پڕشنگدار بێت، گاندی تەنها بیر لەوە دەکاتەوە کە دەبێ چی بێت و هەر شتێ کە ئەنجامی دەدا بە جوانی دەدرەوشایەوە. لە دیدی ئەو کەسانەی کە دەیانبینی تەنانەت دوژمنەکانیشی لە چاوی ئەواندا ئەم هونەرمەندێکی تەواو لێهاتوو بوو کە بچووکترین بەشەکانی ژیانی خۆی گۆڕیبوو بۆ بەرهەمێکی هونەری. ژیانی من یەکە، یەکەیەکی شیکار نەکراو. هەموو چاڵاکیەکانم پەیوەستن بە یەکترەوە، هەموویان لە ئەوینی بە کۆتا نەهاتووی من بەرامبەر بە مرۆڤایەتی سەرچاوە دەگرن. گاندی پاشتر دانی پێدا دەنێ کە هاوسەرەکەی کاستوربای ئەوی فێری خۆشەویستی کردووە، کاستوربای بە کرداری خۆی ڕێگەی ڕێشکێشکردنی قین و هەستی پێشبڕکێکردنی پێ نیشاندا کە مەترسی تەواوی لەسەر ژیانی هاوسەریایەتی هەبوو. هیچ کات هەوڵی تۆڵەسەندنەوە و خراپترکردنی بارەکەی نەدا، بەڵکو بە هەوڵی بەردەوامی لە کاتی هەڵچوون و قین و هەڵەکان گاندی خۆڕاگری دەنواند. هەمیشە خاڵە ئەرێنییەکانی کەسایەتی گاندی لەبەرچاو دەگرت و خۆڕاگری و بێدەنگی وای لێکرد کە ڕێزی هاوسەرەکەی بگرێت. کەم کەم گاندی بۆی دەرکەوت ئەو شتەی کە خودی خۆی هەمیشە وەک ئامانجێکی تۆڕی ستایشی دەکرد، هاوسەرەکەی لە ژیانی ڕۆژانەیدا بەکاری دەهێنێ. ناوبراوی بە سومبلی خۆی دانا و بەم شێوەیە هەر یەکێکیان بوو بە مامۆستای ئەوی دیکە. گاندی لە کاستوربایەوە فێری بەخشندەیی دەبوو، لە بەرامبەردا سۆز و ڕووخۆشی خۆی لە ڕووی ئەودا دەردەبڕی. ڕێگایەکی دژوار و دوور و درێژ و سەخت و ماندووکەری لە پێشدا بوو. وەک خۆی دەڵێ، خۆڕاگری کەسێکی دەخواست کە دەیەوێ ئاوی دەریا دڵۆپ دڵۆپ بە قەمیش خاڵی بکات. بەڵام هەر جارێ کە بەسەر بەربەستێکدا سەردەکەوتن، بۆیان دەردەکەوت کە نەک هەر ئەوەی توانیویانە پتر لە جاران ئەوینداری یەکتر بن، بەڵکو لە بەرامبەر خەڵکیشدا خۆڕاگری و ئەوینێکی زیاتر لە دڵدا بینیویەتەوە. کاتێ کە گاندی فێر بوو تەنانەت ئەم ئەوینە پێشکەشی دوژمنەکانیشی بکات، کاستوربایش کەوتبووە بەندینخانە و ئافرەتانی تریش لە دەرەوە کۆبوونەوە و ڕازی بوون بە ڕابەرایەتی ئەو. گاندی چاوەڕوانی ئەوەی نەدەکرد کە شوێنکەوتوانی بە خێرایی بەم گۆڕانیە بگەن و یەک شەوە ئەو دۆخانە بە دوور خەنەوە و کە بە درێژایی ملیۆنەها ساڵ پێگەیشتنی مرۆڤایەتی بوونەتە ڕێگر و دوژمنانی خۆیان لە خۆیان زیاتر خۆش بوێت. خودی خۆی چەندەها جار لە هەوڵەکانیدا بۆ وەدەستهێنانی ئەم لوتکە بەرزە ڕووبەڕووی شکەست بوویەوە. بە شوێنکەوتوانی دەگوت هەر لەو شوێنەوە کە هەن دەستبەکار بن. بۆ نموونە ئەگەر ناتوانن شا جورجی پێنجەم یان وینستۆن چەرچڵتان خۆش بوێ، لە هاوسەر و منداڵەکانی خۆتانەوە دەست پێ بکەن. هەوڵ بدەن خۆشگوزەرانی ئەوان بخەنە پێش خۆشگوزەرانی خۆتان. پاشان کەم کەم ئەم بازنەی ئەوینە فراوانتر بکەن، لەبیرتان بێت تا ئەو کاتەی کە ئەو پەڕی هەوڵی خۆتان دەخەنە گەڕ، باسکردن لە شکەست بێ واتایە. ئەمە نەریتێکە کە گاندی پەنا وەبر بردنی ئاستی توانای خۆیی بۆ گەیشتن بە ساتیاگراهای پەرە پێدا و قوڵترین هاندەرێکی مرۆڤ دەتوانێ لە دەروونی خۆیدا بەدەستی بێنێتن، چونکە ڕاستەوخۆ وەڵامی قوڵترین پێویستی دەداتەوە، واتە پێویستی بە عەشق. عەشق هیچ کات داوا ناکات، بەڵکو هەمیشە دەبەخشێت. عەشق هەمیشە لە ئازادییەوە هەرگیز ناڕەنجێ، هەرگیز تۆڵە ناسەنێتەوە. دەبێ نەک هەر وەک پەیڕەوێکی تاکەکەسی بنواڕێتە ڕاستی و ناتوندوتیژی، بەڵکو وەک ڕێگە و یاسای کۆمەڵ و کۆمەڵگا و گەلان سەیر بکرێتن. ئەو شتەی کە هەمیشە لە ئەو شتەی کە هەمیشە لە یادمدایە و بە دوویدا وێڵم، بەدەستهێنانی ئەم جۆرە ڕوانگەیە، ژیان و مەرگی من، هەموو لە ڕێگەی بەدەستهێنانی ئەم ئامانجەیە. باوەڕم یارمەتیدەرمە بۆ ئەوەی هەموو ڕۆژێ چەند ڕاستییەکی نوێ لەبەر چاومدا دەرکەوێ. ئەهیمسا تایبەتمەندی ڕۆحە، کەواتە دەبێ هەموو لایەک هەر هەموو لە بوار و بابەتەکانی ڕۆژانەدا بەکاری بێنن. گەر نەتواندرێ لە هەموو بوارەکاندا پەنا وەبەر ببردرێت، هیچ بەهایەکی زانستی نامێنێت. گاندی بە درێژایی خولی ژیانی بناغەی چەند ئیشڕامێکی دانا، ئافرەتان، پیاو و منداڵ بە هەر پێشینەیەک و نەتەوەیەکەوە بۆ وەرگرتنی سومبولێک لە ژیانی ڕۆژانەی ئەو، ئەو فێربوونی وانەی ئەوین و ناتوندوتیژی وەک پایە و بنچینەی ژیان دەهاتە ئەوێ، لەگەڵ ئەو دەژیا. لە سەرەتاکانی بزووتنەوەی هندستاندا خەڵک بۆ وەها فێرکارییەک دەهاتنە لای ئەو. دەهاتنە ئیشرامی سابارماتی لە بەرامبەر ئاشە غەمبار و ماتەمەکانی کارخانەی ڕستن و چنینی ئەحمەد ئاوا، ئەم شوێنە 15 ساڵ ماڵی ئەو بوو. گاندی لە ئیشرامی سابارماتیاوە دەستی بە ڕابەرایەتی بزووتنەوەی ڕستن و چنینی قوماش لە ماڵدا و ساتیاگراهای خۆی لە ساڵی 1930 کرد، بەڵام کاتێ کە کارەکەی وەهای خواست ئیشرامی سابارماتی تایبەت بکات بە خزمەتی هاریجنەکان، بۆ گوندێ لە ناوەندی هندستاندا کۆچی کرد، هێلانە ماڵەکەی خۆی لە نێو خەڵکی ئەم گوندەدا هەڵبژارد. ئەو ئیشرامەی کە لە دەوری پێک هات، ناوی بە ئیشرامی ساواگرام دەرکرد، کەواتە زاراویەکەی گوندی خزمەتکردن. گاندی بەو پەڕی و وردبینیەوە شوێنی ئیشرامەکەی حەوت میل دوورتر لە ئاوەدانی هەڵبژارد. لە ناوچەیەکی تەواو گەرمدا، زۆربەی هندیەکان لە وەها کەش و هەوایەکدا دەژیان. هەر لەبەر ئەم هۆیە بوو کە گاندی وای بە باش زانی لە بڕی ژیان لە ناوچەیەکی کوێستانی فێنک یا ناوچەیەکی بە پیت و فڕ لە کەناری ڕووباری گۆنگ لەم ناوچە کەش و هەوا خراپە بژی. لەوانەیە مەبەستی بووبێتن لە گۆشەگیریدا بژی. بەڵام لە ماوەی چەند ساڵێکدا هێندەی خەڵک هاتوچۆی ئیشڕامیان کرد کە لە ژێر پێیاندا جادەیەک دروست بوو لە چەندەها شوێنی جیاوازی هند نامە و بروسکەی بۆ چوو، حکوومەت ناچار بوو بنکەیەکی پۆست و گەیاندن لەو ناوچەیە بکاتەوە. لە ئیشرامی ساواگرامدا جۆش و خڕۆش و هاتوچۆ و چاڵاکی کەوتبووە سەر پێ و هەموو جیهان دەیانتوانی لە واتای ئەم ڕستەیە بگەن کە کە بچیکترین کرداری ڕۆژانەش دەبێ بە عەشق بێت. دەبێ بڕواننە ژیانی من. ئەمەی کە چۆن دەژیم، چۆن خۆراک دەخۆم، دادەنیشم، دەدوێم، چۆن هەڵسوکەوت دەکەم، سەرجەمی ئەمانە ئایینی من پێک دەهێنێ. گاندی بەیانیان زۆر زوو لە خەو هەڵدەستا. هەموو ڕۆژێ کاتژمێر سێ یان چواری بەیانی لە خەو هەڵدەستا بۆ ئەوەی سوود لە کەش و هەوای سارد و ئارامی بەرەبەیانی هندستان وەرگرێ. ئەم ساتانەی ڕۆژ کاتێک کە مێشک بە شێوەیەکی سروشتی لە ئارامترین باری خۆیدایە، گاندی لە کاتی سەختترین قەیرانە جەماوەرییەکاندا چ لە لەندەن و چ لە شەمەندەفەردا و چ کاتێک کە لە ژوورەکەی زینداندا، یەکێ لە میوانخانە شاهانەکان، دەبوو هەرگیز لە سوود وەرگرتنی ئەم ساتانە بۆ ئەنجامدانی meditation بە شێوەیەکی تەواو و دابڕاوانە لە دەوروبەر خافل نەدەبوو. ئەم کاتە گرینگترین بەشی ژیانی ڕۆژانەی ئەوی پێک دەهێنا. تەنانەت گرینگترین لە کاتی خواردن، چونکە هەموو ڕۆژێ شەپۆڵێکی لەو وزەیە کە گیانێکی نوێی دەدایە خانە بە خانەی لەشی، بەرەو لای ئەو ڕەوانە دەکرد. ئەو ساتانەی دەمەو بەیان بە درێژایی کاتەکانی تری ڕۆژ خۆڕاگری و شەهامەت و مێهرەبانی و ڕووخۆشی پێ دەبەخشی. پاش لێبوردنەوە لە مێدیتەیشن خەریکی کاروباری ڕۆژانەی دەبوو، هەر خولەکێک لە ژیانی ڕۆژانەی بۆ خەڵک تەرخان دەکرد و یەکەم کاری بریتی بوو لە چاوپێکەوتن لەگەڵ لافاوی بەردەوامی سەردانەکەی سەردانیکەرانی، کە لەبەر چەندین هۆی وەک دیدار و چاوپێکەوتن بۆ گۆڤاری نیۆڕک تایمز، پرسیار لەبارەی مافی دەنگدانی هاریجنەکان، باس و وتووێژ لەمەڕ بۆچوونەکانی ئەو سەبارەت بە کۆنتڕۆڵکردنی ژمارەی دانیشتووان یا پرس و ڕاپێکردنی سەبارەت بە پەروەردەکردنی منداڵ، لاسار لە هەر شوێنێکی جیهانەوە دەهاتنە لای. لە پاش ئەو کەسانەوە کە بۆ وتووێژ لەگەڵ گاندی دەهاتن کۆمەڵێک بێ دەنگ دەوەستان، کۆمەڵێکیش تەنها بۆ تەماشای ئەم پیاوە وردیلانە هەژارەی سواگرام دەهاتنە ئەوێ، کە بچووکترین بەشەکانی ژیانیشی شایەنی تێڕوانین بوو. ئەوانیش لە گەڵ گاندی کە لە هەر شوێنێک لەگەڵ خۆی لە ئاشتیدا بوو، ڕاستەوخۆ هەستیان بە ئاسوودەیی دەکرد. دەتوت کە هەمیشە سەر بە سواگرام بوونە و ئەوانیش بەشدارن لە خێزانە مەزنەکەی ژێر سایەی سەرپەرشتی گاندی. گاندی بە هەمان ئەندازەی خەڵکانی دی ئاگاداری ئەوانیش بوو، هەر یەک لەوانیشی بە جۆرێک لە بەرنامە چڕەکەی ڕۆژانەیدا دەگونجاند. لە کاتی ڕێپێوانی بەرەبەیاندا یا خواردنی ژەمی بەیان یا کاتی داوڕێسان و وتووێژی لەگەڵ دەکردن. هەرگیز کەمترین سات بۆ خەڵوەت و تەنیایی نەدەمایەوە. هەموو کردەوەیەکی لەبەرچاو بێگانەکاندا بوو، جارێکیان هاوکارەکەی، مریبار، نامەیەکی بۆ نووسی و داوای لێبوردنی لێکرد بە هەموو ئەوەی کە گوایە ڕۆژی پێشتر کاتی لێگرتبوو بە بۆچوونی خۆی تێکدانی ساتە تەنها و ئارامییەکانی گاندی بە سەختی بۆی ڕەخسابوو. گاندی لە وەڵامدا بۆی نووسی، بەڕێزتان کاتی تەنیایی منتان تێک نەداوە، تەنیایی من لە نێوان کۆمەڵدایە. گاندی لە نێوان ئەم ژڵێوە ڕووکێشیانەدا درێژەی بە سەقامگیری خۆی دەدا، ئەمە لەگەڵ وردبوونەوەیەکی سەختگیرانە لەمەڕ وردەکاری و کات و ساتی بەرنامەکانی زۆر وردبین و لە هەمان کاتدا کاتی زۆر بەڵا و گرینگ بوو. چاوەڕوانی ئەوە بوو لە هەر کەسێ کە دەهاتە لای پێوەرەکانی ئەو لە بواری گرینگی کاتدا لەبەرچاو بگرێ. تەنانەت گرینگترین وەزیرە ئینگلیزیەکانیش، ناوبراو لە شوێنێکدا بەم شێوەیە دەنووسێ. نابێ یەک دنکە برنج یاخود پارچەیەک کاغەز بە بەلاش لە دەست بدەن. هەروەها کاتیش، کاتی ئێمە هی خودی ئێمە نییە، بەڵکو گەل خاوەنیەتی و ئێمەش ئامانەتدارین و دەبێ بە باشترین شێواز بەهرەمەند بین لێی. لەو ساڵە پڕ لە ئاژاوانەدا زۆربەی چاڵاکیەکانی ڕۆژانەی پڕ بوو لە گوشار و تەنگە و چەڵەمە و تێکهەڵچوونی، زۆر جار وا پێش دەهات کە جەواهر لەعل نەهرۆ یا یەکێکی تر لە پێشەوا سیاسیە گەورەکانی هندستان بە کۆڵەبارێ لەو گرفتانەی کە کاری دەکرد و سەر ژیانی ملیۆنەها نەفەر، لە دوورترین ناوچەی نیمچە کیشوەری هندستان دەهاتنە لای گاندی و لە کەناری سەریان لە سواگرام دەهات هەڵدەدا. بەڵام وەک هەمیشە لە پاش چەندین خولەکێک و لەگەڵ بوونی ئەو بارە دەروونییەوە خۆیان بۆ دەم پێکەنینەوە بە یەکێ لە نوکتەکانی گاندی دەبیننەوە و کاتێ بە ڕێکەوتن لە ژێر کاریگەری ئەو کەسایەتییە پەرچ و موعجیزە ئاساییەدا، دووبارە لە دەروونیدا هەستیان بە ئارامی و ئۆقرە دەکرد، خۆیان بۆ پڕاوپڕ لە شادی و وەرە دەبینیەوە و جارێکی دیکە لە توانایاندا بوو بۆ دیدێکی ڕووناکتر و هێزێکی زیاتری باری گرفتەکان لە ئەستۆ بگرن. جگە لە قەیرانە سەخت و جەماوەری و سیاسییەکان، گرفت و کێشە ناوچەیە بەردەوامییەکانیش سەریان هەڵدەدا. گرفتی وەک بەڵاوبوونەوەی نەخۆشی لە نێو ئاژەڵە ماڵییەکان و لە دەمی مەرگدابوونی منداڵی بە هۆی نەخۆشی هەوکردنی سییەکانەوە، یاخود پیاوێک لە یەکێ لە گوندەکانی نزیک ئەو ناوچەیە دەهات و داوای ڕوخسەتی لە گاندی دەکرد بۆ ئەوەی لە هاوسەرەکەی جیا بێتەوە و گاندی هەموو ڕۆژێ گیرۆدەی ئەم گرمە و کێشانە بوو و لە پشت هەموویانەوە گرفتی پەرەسەندووی هەژاری هندستان خۆی دەنواند. ئەو هەژارانەی کە گاندی بەرپرسیارێتی ڕابەریاتی کردنیان. بە تەرخانکردنی بەشێک لە ژیانی ڕۆژانەی خۆی بۆ ئەوان بۆ گەیشتن بە خۆ بەڕێوەبردن و سەربەخۆیی تەنها لە ئەستۆ گرتبوو. ئەو بە ناسکی سەماکەرێکی هونەرمەند بە ڕووخۆشی و نەرمییەکی هەمیشەیی خۆی دەخستە ناو جەرگەی ئەم ئاژاوانە. دروست وەک سەنگی و قووڵایی زەریای ئاشتی و ئارامی کە وەک باهاگواگیتا دەڵێ ڕووبارە بەخرۆشەکان دەڕژێنەوە ناوی و ئارام دەبن. خۆشەویستان. بەڵام جوانیی گاندی پتر لە هەر کاتێ لە نێوان خێزانی ئیشرامەکەیدا خۆی دەنواند. ئیشرام کۆمەڵێکی بێگانە بۆ سەدان ژن و پیاو و منداڵ لە هەر جێگایەکی جیهان تیایدا کۆببوونەوە. پێشینەی ئەم کەسانە وەها جۆراوجۆر بوو، سەردار ڤالابای پاتێل تووڕە و بێتاقەت کە لە یەکەمین ڕۆژی ساتیاگراهی هندستانەوە لەگەڵ گاندی بوو، بۆ گاڵتە پێی دەوت ئیشرامی باخچەی ئاژەڵان. گاندی هەنگاوی دەنایە سەر جێگایەک چەندین ژن و پیاوی بۆ خۆی ڕادەکێشا. ئەو ژن و پیاوانەی کە ئەوینیان بۆ گاندی دەرگای خەزینەیەکی مەزنی دلێری و وەفاداری و خزمەتی پاک و بێ لەکەی لەواندا کۆ دەبیەوە و ژیانیان گۆڕیبوو. تەنانەت لە ئەفریقیای باشووریش کاتێ بەناوبانگی خێزانەکەی بڵاو بوویەوە و خەڵکانێکی زۆر بە جۆرەها پیشەی جیاوازەوە پەیوەندیان بە خێزانەکەیەوە کرد و خۆیان بە تەواوەتی تەرخان کرد بۆ خزمەتی ئەو ڕێگایەی کە گرتبوویە بەر. زۆربەیان لە دەرکی قووڵی گاندی تێگەیشتبوون لە هێزی بێدەنگ بەڵام کاریگەری لێنەکراو خۆڕاگری ئافرەت و ڕۆحی فیداکاری و ئەو توانای لێبوردیانەی کە هەیەتی بە تەواوەتی بەرەو ڕووی کێش کرابوون. گاندی وەها باس لە ئافرەت دەکات ئەگەر ناتوندوتیژی یاسایی بوونی ئێمە کەواتە ئایندە بۆ ئافرەتانە. دەرگای ماڵی گاندی هەمیشە بۆ وەرگرتنی هەموو ئافرەتان وەک ئەندامی خێزان کراوە بوو، لەو ڕوانگەوە کە فێر ببوون چۆن ئەوینی لە بەرامبەر کاستوربای و منداڵەکانیەوە بەرەو هەموو خەڵک بڵاوە پێ بکات، هیچ کات ماڵەکەی پڕ نەدەبوویەوە و بێ جێگە دەبوو. چونکە هەموو دانیشتوانی جیهان ئەندامانی خێزانی وی ببوون. ڕۆژێک کاستوربای لە وەڵامی پرسیاری پەیامنێرێک کە ژمارەی منداڵەکانی پرسیبوو، بەو پەڕی زۆرزانیەوە وەڵامی دایەوە، من چوار منداڵم هەیە، بەڵام هاوسەرەکەم بابۆ 400 ملیۆن منداڵی هەیە. جوانترین دیمەنی کەسایەتی گاندی پەیوەندی ئەویندارەکەی بوو لەگەڵ هەر یەک لە سەدان ئەندامی خێزانەکەی لە ئیشرامدا، گشت لایەن و وردەکاریەکانی ژیانیان بۆ ئەم گرینگ بوو، لە هەمان کاتدا لە هەمان کاتدا چاوەڕوانی زۆری هەبوو لەوانەی کە بە وردیەوە بوون هەڵسوکەوتی لەگەڵیان پڕ ببوو لە ئەوین و ڕووخۆشی و چارەسازی. لەگەڵ هەر یەک لە ئەندامانی خێزانی پەیوەندیەکی تایبەت و سەربەخۆی هەبوو، تەنانەت ئاگەداری بچووکترین وردەکارییەکانی ژیانی خەڵک بوو. زۆربەی کات بە تێبینییە ورد و هەستیارەکان لەمەڕ بچووکترین پێداویستیەکان دەوروبەرەکانی شەرمەزار دەبوون. ساکارترین کارەکانی ئیشرامیش لە چاوە وردیلەکانی دەرباس نەدەبوون. خووی هەمیشەیی بریتی بوو لە پیاسەی دوای نیوەڕۆیان لە ئیشرامدا و گاڵتە و گەپ و یاری لەگەڵ منداڵان و سەردانی ئیش و کارەکانی نێو چێشتخانە، بەرامبەر بە نەخۆشیەکانی ئیشرام ئەوینێکی تایبەتی هەبوو هەموو حەز و ئارەزووی منداڵی خۆی لە بۆ پەرستیار بوون پێشکەش بە وانی دەکرد. هەمیشە بە دیارییەکی بچووکەوە بۆ یەک بە یەکی نەخۆشەکان دەچووە ژوورە تایبەتیەکانیان و سەردانی دەکردن. ئامادەبوونی ئەو لە هەر کۆڕێکدا دەبووە مایەی شادی و خۆشییەکی تایبەتمەند. لوی فیشەر لە یەکێ لە ڕاپۆرتەکانیدا باس لەو بەیانییە دەکات کە بە دەنگی یەکێک لە ئافرەتەکانی ئیشرام کە وەک نەوجەوانێکی کەم تەمەن لە ژوورەکەی تەنیشتیدا لەبەر خۆیەوە گۆرانی دەوت خەبەری بوویەوە. کاتێ ئافرەتەکە کە لە ژوورەکەیەوە هاتە هەیوانەکە، فیشەر هۆی گۆرانی وتنەکەی لێ پرسی. ئافرەتەکە لە وەڵامدا وتی، لەبەر ئەوەی خۆشحاڵم. دیسانەوە لە وەڵامی فیشەردا کە لێی پرسی، بۆچی خۆشحاڵی؟ بەدەم پێکەنینەوە وتی، خۆشحاڵم چونکە لای بابۆم. جۆری ژەمی ئێوارەی ئیشرامی سواگرام هەمیشە دەبووە مایەی سەرسوڕمان بۆ ئەوانەی کە تازە دەهاتن. گاندی گرینگی بە چێژی خواردنەکە یاخود ئەوەی کە میلکەرەو بێت نەدەدا. لە دیدی ئەودا وەک کەسێک کە بەنزین دەکاتە ئۆتۆمبێلەکەی. خۆراکی دەدایە جەستەی خۆی، ئامۆژگاری خەڵکی دی دەکرد کە تەنها ئەو شتە بخۆن کە جەستەیان پێویستیەتی، تەنها کاتێ کە برسیانە و ئەویش ئەو کاتەی کە هیچ نەبێ بە کارێکی بچووک هەستابن بۆ کەسێک. هەروەها سەردەمێک کە قوتابی خویندنی باڵا بوو لە لەندەن هەر جۆرە تێکەڵیەکی خۆراکی گیاییەکانی تاقی دەکردەوە. گاڵتەی بە لایەنی هونەری چێشت لێنان دەهات و گرنگی بۆ دادەنا. هەندێک کات دەرەنجامی چێشت لێنانەکەی زۆر سەرسوڕهێنەر دەردەچوو، زۆر جار بۆ چەشنی تامی خۆراکەکە یەکێ لەو میوانانە کە زۆر جێگەی ڕێز بوون لای هەڵدەبژارد و بۆ ئەوەی چێژی دوو بەرامبەری هاوسەفەری بوون و لەگەڵ ئەودا و خواردنی سوب یا ئەو چاتنیەی کە پڕ بوو لە ڤیتامینە نەناسراوەکان و هەندێک کاتیش بەتاڵی ژەهر بوون و تاقی بکاتەوە. سوودبوونی خۆراکەکە لە ڕووی ڤیتامینەوە بەس بوو بۆ گاندی و زانی ئەم بابەتە تامەکەی لا خۆش دەکرد. خواردنی ژەمی ئێوارە لە ئیشرامدا بە گەرمی و مەراسیمی شێوەی خواناسان، عاشاڕابانی، بەڕێوە دەچوو، گاندی دەیزانی کە تەنانەت بە سوودترین خۆراکەکانیشی دەبێ بە خۆشەویستییەوە لێی بڕنێ و هەر بە خۆشەویستییەوە بخورێت. ورەی دەوروبەرەکانی بە گاڵتە و گەپ و پسیارە دۆستانەکانی کە لە کاتی خۆیدا بوو لە ئاستێکی بەرزدا دەهێشتەوە. زۆر کەم قسەی دەکرد بەڵام هەر کاتێ شتێ شایەنی تێڕمان دەبوو هەموو هەستی خۆی دەخستە سەر ئەو شتە. سومبولێکی لە خۆ دروست کردبوو بۆ ئەوەی خەڵکی دی فێر بکات تەنانەت لە کاتی ئەنجامدانی بچووکترین کارەکانیشیدا دەبێ بە هەموو هەستەوە جەخت بکرێتەوە سەر ئەو کارە. وەها کە لە گەرماوگەرمی هەوڵداندا نە تووڕەیی و نە ترس توانای ڕفاندنی ئەو هەستە چاق و بەستوویانەی نەبێت. لە پاش نانی ئێوارە کە هەموو کارەکانیشی بە کۆتا هاتبوون کۆمەڵێک کۆ دەبوونەوە بۆ ئەوەی لە پیادەڕۆیی شەواندا هاوڕێیەتی گاندی بکەن. ئەو کاتەی کە خۆر بەرەو ئاوابوون دەڕۆی و گەرمای ناوەندی هندستان کەمێ بەرەو کەمبوونەوە دەچوو، دەبا گاندی وەک دەستکەوتێ هەڵسوکەوتی لەگەڵ ئەو ساتەوەختەدا بکردایە و لە ساتە تەنیاییەکانی خۆی بەسەری ببردایە. بەڵام تەنانەت لەو کاتەشدا خەریک دەبوو بە وەڵامدانەوەی پرسیارەکانی خەڵک و قسەکردن لەگەڵ ئەو کەسانەی کە ئارەزوومەنی دیداری بوون و ئەگەر پرسیارێک لەلایەن هیچ کەسێکەوە نەکرایە خۆی بە یاری کردن لەگەڵ منداڵانی ئیشرام خەریک دەکرد و دەیخستنە پێکەنین. هەرچەندە گاندی تەمەنی سەرووی 70 ساڵی تێپەڕاند، بەڵام لە پیادەڕۆییەکانیدا هەر وەک جاران زۆر خێرا هەنگاوی هەڵدەنا. هەندێ لە کاتی ڕێوشوێنیدا سووک و سۆڵ بوو. ڕادەیەک قاچی وەبەر زەوی نەدەکەوت، وات دەزانی کە دەفڕێ. بۆ ماوەیەک لە ڕۆیشتندا بەردەوام دەبوو، خەڵک لە دوایەوە بەجێ دەما و جەماوەرەکە وردە وردە کەم دەبوونەوە. لە پاش پیادە ڕەوی مەڕاسمی پاڕانەوەی شەوان لە ژێر ئاسمانی ئەو ناوچە گرمەسێرە بەڕێوە دەچوو. کاتێک کە خۆر ئاوا دەبوو، سەدان نەفەر چرا بە دەست کۆ دەبوونەوە بۆ ئەوەی گوێ لە قسەکانی گاندی بگرن. دەنگە دەنگە هەرای دەکرد و جەماوەر وەک شەپۆڵی دەریا لە هەڵچوون و داچووندا بوون. کاتێک کە گاندی لە نێو جەماوەردا بە دیار کەوت زۆر بچووک و لەر و لاواز دەبیندرا. بەڵام ئامادەبوونی جەماوەرەکەی کۆنتڕۆڵ دەکرد کاتێ قسەی دەکرد زۆر بە کەمی دەستەکانی دەجووڵان. جەماوەر ئارام دەبوون. هەموو چاوەکان سەیری ئەو جەستە بچووکەی دەکرد کە لەسەر بەرزییەکەی دانیشتبوو. دەنگی نەرم و خۆش بوو هەرچەندە نزم بە دیار دەکەوت بەڵام لە دوور دووریشەوە دەبیسترا. هەر لە خولەکەکانی سەرەتای قسەکردنەوە هەستی جەماوەریەکەی بۆ خۆی کێش دەکرد و وەڵامی نیازەکانی دەدانەوە. وشەکان بە هێمنی و وردیلی لە زاری دەردەچوون. وەها ساکارییەکی منداڵانەی تیابوو کە دەیتوانی هەست بە چۆنیەتی دروستبوونی بیرکردنەوەکانی بکەی. ئەو بیرکردنەوانەی کە فۆڕمی چەندین وتەی ساکار بەڵام بەهێزیان وەردەگرت و دروست دەبوون. دەتوت جەستەی خۆی بە بێ بایەخی لەبەر کرد، شانڵێک داپۆشیبوو. ئەو پۆشاکەی کە هەرچەندە تەسک و کەمتر لە پێویست دەهاتە بەرچاو، بەڵام کاریگەری و هێزی کێشکردنی خودی لەبەر ڕانەدەگیرا و بەهێز بوو. ئەو هێزەی کە سەرچاوەکەی بریتی بوو لە وزەی لە بن نەهاتووی ڕۆح کاتێ کە تاریکی دەمەو ئێواران زیاد دادەهات، دەتوت زەمەن چەندین سەدە دەگەڕایەوە پاش و دیمەنێک لە بودای لە پشت 25 سەدەوە دەکرا. لەو کاتەی کە نهێنیەکانی ناتوندوتیژی فێری جیهانێک دەکرد کە ئاژاوە باڵی بەسەردا کێشاوە. لە مەراسمی پاڕانەوەدا کتێبە پیرۆزەکانی هەموو ئاینەکان دەخوێندرایەوە، لەوانە قوڕئان و ئامۆژگاری سەر چیا، بەڵام ئەمە باهاگوا گیتا بوو کە گاندی هەمیشە قوڵترین ئیلهام و ڕێنوێنیەکانی لێ وەردەگرت. مەهادوای دیسای سکرتێرەکەی گاندی لەلایدا دادەنیشت و بەشی دووەمی گیتای دەخوێندەوە، کە لەو بەشەدا باس لە مرۆڤی کامل دەکات و هەموو ماوەی ژیانی گاندی لە هەوڵی خستنەکاری ئەم ئامانجە لە نێو قابلی ژیانی ڕۆژانەدا تێپەڕ ببوو. دەنگدانەوەی ئایەتەکان ئاسمانی ئەو ناوەیان دەتوینیەوە. گاندیت دەبینی کە ڕۆحی لە جیهان مادی دەرچووە. هزری ئارامتر و لەسەرخۆتر دەبێت و ڕۆحی بەهێز لە قاڵبی جەستەی خۆی دەبێتەوە. دەگەیشتە تەرکیزێکی وەها کە ئیدی گوێبیستی بەشی دووەمی گیتا نەدەبوو، بەڵکو بە چاوی خۆت دەبوویتە بینەری گۆڕانکارییەک کە گیتا بەم شێوەیە باسی لێوە دەکات. ئەو کەسەی قەفەسی خودی شکاند و بە یەکجاری لە ئێمە و منەکان دەرباز بوو، بە پەروەردیگاری عەشق گەیشت و پەیوەندی کرد بە ئەوەوە. چ شوێنێک لەمە بەرزترە؟ کەواتە پەیوەندی وەها جێگەیەکەوە بکە، لە مەرگەوە پەیوەندی بکە بە نەمرییەوە. فێربوونی هونەری مردن بە فێربوونی هونەری ژیان بەدەست دێ. وە لە وەها ئێوارەیەکدا دوایین تراژیدیا بە ئەنجام گەیاند. گاندی لە دڵهی بوو، هەموو کات و ساتی خۆی لە کۆشەشەکانیدا بە یەکگرتنی هندۆسیەکان و موسوڵمانان بەکار دەهێنا. کاتی پاڕانەوە دەهات، بە هەنگاوە خێراییەکانی و لە کاتێکدا خۆی دەبووە بەسەر شانی دووان لە کچانی ئیشرامدا، چووە شوێنی مەراسیمەکە، جەماوەرێکی زۆر بۆ بیستنی وتەکانی کۆببوونەوە. لە نێو جەماوەرەکەوە ڕەت بوو و گەیشتە سەر بەرزاییەکە. لەپی دەستی بە هێمای بەخێرهاتن بەیەکەوە لکاند و هەتا ئاستی ڕوخساری بەرزی کردەوە. لەم کاتەدا لاوێک کە قین چاوی کوێر کردبوو، هاتە بەرامبەر گاندی، بە هەمان شێوەی گاندی لەپی دەستی نا بەیەکەوە و لەناکاو دەمانچەیەکی لە گیرفانی دەرهێنا و چەندین گوللەی نا بەسەر دڵی گاندییەوە. ئەو ئەوینەی کە لە دڵی ئەم پیاوە وردیلانەیەدا شەپۆڵی دەدا، وەها مەزن بوو کە لە کاتی کەوتندا جگە لە مانترامەکەی، کە ببووە شازادەی قووڵاییەکانی دەروونی، هیچی دی بەسەر زمانیدا نەدەهات. ڕاما، ڕاما، ڕاما. واتەکەی، لێت دەبوورم، خۆشم دەوێت، بۆت دەپاڕێمەوە. مرۆڤ وزەیەکی ڕۆحی کۆکراوەیی کە بە سەختی لە شێوە فیزیکیایەکەی خۆیدا جێی دەبێتەوە، کاتێک گشت ئومێد و خواست و حەزەکان و ئیرادە پەیوەست ببن بە یەکەوە و ببنە یەک، ئەم وزەیە تەنانەت لە کاتی ژیانیشدا لە توانایدا هەیە دەرباز بێت و تەنانەت مەرگی جەستەییشی ناتوانێت دووبارە بەندی بکاتەوە. گاندی خۆی کردبووە هێزی ناتوندوتیژی، ئەو هێزێکە کە قەت نامرێ و هەر کات تاک و کۆمەڵگە یا گەلێ بە هەموو وزە و ئیرادەیەوە ڕووی کردە ناتوندوتیژی بۆ جارێکی دیکە هەڵدەستێتەوە. جارێکیان کاتێ شەمەندەفەڕەکەی گاندی لە وێستگەکەی خۆی دوور دەکەوێتەوە پەیامنێر ڕاکە ڕاکە خۆی گەیاندێ و بەدەم هەناسە بڕکێوە داوای لێکرد کە پەیامێک بدات بۆ ئەوەی بیگەیەنێتە گەلەکەی. گاندی لە وەڵامدا بە پەلە دێرێکی کورتی لەسەر پارچە کاغەزێک نووسی، پەیامی من، ژیانی من. ئەمە پەیامێکە کە ئەنجامدانی پێویستی بە شانۆیەکی گەورە نییە بەقەد شانۆی سیاسی جیهانی، بەڵکو دەتواندرێ هەر ئێستا و هەر لێرەدا بە شێوەیەکی پراکتیکی بخرێتە نێو گێرمە و کێشەکانی ژیانی ڕۆژانە. من شتێکی نوێم پێ نییە کە گەلانی جیهان لەسەر فێر بکەم. ڕاستی و ناتوندوتویژی مێژوویان بەقەد مێژووی چیاکان دەبێت. هەموو ئەو شتەی کە ئەنجامم داوە بریتی بوو لە چەندین تاقیکردنەوەیەک کە لەم دوو بوارەدا بە پێی توانا ئەنجامم داوە. هەندێ جار لەم ڕێگایەشدا تووشی هەڵەکردن بووم و وانە و ئەزموونم لێ وەرگرتبوو، بەم شێوەیە ژیان و گرفتەکانی هەموو بۆ من وەک چەند تاقیکردنەوەیەکن بۆ گەیشتن بە ڕاستی و ناتوندوتیژی. گشت فەلسەفەکەی من گەر بتواندرێ بەم ناوە پڕ شان و شکۆیەوە بانگ بکرێ، لەوەدا خۆی حەشارداوە لەوەدا خۆی حەشارداوە کە ئەنجامم داوە. بەڵام ناتواندرێ ناوی لێ بنرێ گاندینزم. چونکە یزمی تیادا نییە. ڕێگە بەکارهێنانی جۆرەها دەستەواژە و زاراوەی بریقەدار پڕوپاگندەی تێدا نییە. هەندێ جار سوود لە کتێبە پیرۆزەکان وەرگیراوە. بە پێچەوانەی ئەم دیدگایەی منەوە و هەندێ شتیان لێ گێڕاوەتەوە. بەڵام من زیاتر لە هەمیشە پابەندم بەم بۆچوونە کە ڕاستی قەت و لەژێر هیچ کاریگەرییەکدا نابێ بکرێتە قوربانی هیچ شتێ. ئەو کەسانەی کە بڕوایان بەو ڕاستییە ساکارانە هەیە کە من خستوومەتە بەر دید و تێڕوانین، دەتوانن بیانخەنە نێو قاڵبی ژیانیانەوە و بەم شێوەیە بەڵاویان بکەنەوە. بچووکترین گومانم نییە لەوەی کە هەر ژن و پیاوێ دەتوانێ بگاتە ئەو شوێنەی کە من پێی گەیشتووم، بەو مەرجەی کە هەمان ئەو هەوڵ و کۆششیان بخاتە کار و هەمان ئەو ئومێد و باوەڕانە لە خۆیدا پەروەردە بکات. پەیوەست، ناتوندوتیژی لە کردەوەدا لە نووسینی تیمۆتی فلێندس. لە لاپەڕەکانی پێشوودا ئیکنات ئیسواران پێگەیشتنی کەسیەتی گاندی خستۆتە بەر لێکۆڵینەوە. وەک کەسایەتییەکی ڕوحانی و داهێنەرێکی سیاسی ئێستاکە کە دەمانەوێت بچینە نێو چینە هەرە قووڵەکانی ساتیاگراها و بزانین چۆن دەتوانین سوود لەم شێوازە وەربگرین بۆ کێشەکانی سەردەمی ئێمە بەو شێوەیە کە گاندی باسی لێوە دەکات. ئەو شتەی کە وەک خوویەک لەناو هێنانی دەستەواژەی ساتیاگراها دێتە مێشکمان شێوازێکە بۆ چاڵاکیە کۆمەڵاتیەکان هەمان ئەو شێوازەیە کە گاندی بە هۆیەوە هندستانی لە ژێر دەستی داگیرکەری ئینگلیز دەرهێنا. ئەم جۆرە تێفکرینە تا ڕاددەیەک ڕاستە، بەڵام ئەمە تەواوی تێگەیشتنی گاندی نییە لەم دەستەواژەیە. لە ڕاستیدا ساتیاگراها شێوازێکی بۆ کارکردن لە پێناو چارەسەرکردنی گێرمە و کێشەکان لە چینە جیاوازەکانی پەیوەندی نێوان مرۆڤەکان بەبێ پەنابردنە بەر توندوتیژی سوود وەرگرت. لەم شێوازە لە تاک و لەنێو ماڵدا دەست پێدەکات و پاشان کۆمەڵگا و دامەزراوەی جیاوازەکان و پاشتریش بە نێوان وڵاتەکاندا فراوان دەبێتەوە. لە هەر جێگایەک کە جیاوازیەک ڕووبدات، چ بە شێوەی توندوتیژی و چ نا توندوتیژی گرنگی ساتیاگراهای ئاشکرا دەبێت. بە پێی بنچینەی فکری و بیری گاندی ساتیاگراها تەنها تەکنیک یاخود تێوەرێکی ئاسایی نییە بەڵکو شێوازێکە بۆ ژیان، لە هەموو ئەندێشەکانیدا دەتواندرێت ئەم ڕێچکەیە بەدی بکرێت کە هێزی سەرەکیەکانی نێوان ئەم شێوازە تەنها لە ڕێگای بەرخستن یا بەو شێوەیەی کە خۆی دەیگوت لە ڕێی ژیانەوە ئاشکرا دەبێت، گاندی داهێنەری ساتیاگراها نییە، بەڵکو دۆزینەوەیە. خودی خۆی دەڵێ مێژووی ساتیاگراها بەقەد مێژووی چیاکانە. گاندی بنچینەکانی شیکار کردەوە، لە پانتاییەکی بەرفراواندا خستیە گەڕ، کاریگەرییەکی نمایش کرد و لە هەمان کاتدا جەختی لەسەر ئەوە دەکردەوە کە بەکارهێنانی ساتیاگراها دەبێ سەرەتا لە تاک و لەنێو ماڵدا دەست پێ بکرێ. جارێکیان کاتێ جیدی بڕاڵا یەکێ لە هەوادارە ملیۆنێرەکانی کە تا شوێنی کۆنفڕاسی مێزگرد لە لەندەن هاوڕێیەتی گاندی کرد، لەسەر جادە پسیاری لێ کرد کە ئایا وتارەکەی ئامادە کردووە یان نە؟ گاندی وەڵامی دایەوە، مێشکم بە تەواوەتی خاڵییە، بەڵام بەڵکو خودا یارمەتیم بدات و لە کاتی پێویستدا گشت لێکدانەوە و بیرم بخاتە سەر خاڵی دیاریکراو. بێ لەمانەش ئێمە دەبێ وەک خەڵکی ئاسایی بدوێن، من هیچ حەزم بە خۆ بە زیرەک نیشاندان نییە. هەموو وتەی من وەک گوندنشینێکی ئاسایی و ساکار ئەمەیە کە ئێمە سەربەخۆییمان دەوێ. کاتێ کە گاندی بیری لە ساتیاگراهای لە هزردا لێک دەدایەوە، بیری لای خەڵکی ئاسایی بوو، بە شێوەیەک کە وزەی ساتیاگراها بگاتە دەست هەرە ژن و پیاوێکی ئاسایی. ساتیاگراهی بۆ فێربوونی پێویستی بە فێرکەری تایبەتی یاخود بەرنامەی خوێندنی بەرز نییە، چونکە پایەیەکە لەسەر سەرەکی ترین یاساکانی سروشتی مرۆڤایەتی واتە عەشق بنیات نراوە. گاندی بەو پەڕی دڵنیاییەوە ڕایدەگەیەنێ کە هەموومان توانای بەکارهێنانی ساتیاگراهمان لە دەروونی خۆماندا هەیە، بەڵام شێوەی ئازادکردنی وزە بەرگریلێنەکراوەکەی نازانین. من تەلسیمێک دەدەمە ئێوە. هەر کاتێ دوودڵی و گومان زاڵ بوو بەسەرتاندا یاخود کاتێ تووشی خۆ بەگەورەزانین بوون، ئەم ڕێگا چارەیانەی خوارەوە بەکار بهێنن. ڕوخساری بێچارەترین و داماوترین کەس کە تا ئێستا بینیوتانە بیهێننە یادی خۆتان و لە خۆتان بپرسن ئەو کردەوەیەی کە لەبارەی ئەنجامدا یاخود ئەنجامی نەدا تووشی گومان هاتوون سوودێکی هەیە بۆ ئەو کەسانە یان نا؟ ئایا ئەو کارەی کە ئەنجامی دەدەن قازانجێکی تیایە بۆ ئەو؟ ئایا کردەوەکەی ئێوە دەبێتە هۆی ئەوەی کە ببێتە فەرمانڕەوایی ژیان و چارەنووسی خۆی؟ بە دەربڕینێکی دیکە ئایا ئەو کارەی کە پێی هەڵدەستن دەبێتە هۆی سەربەخۆیی ملیۆنەها هاوڵاتی برسی ئێوە و ئەوانیش کە تووشی هەژاری و دەروونی بوونە؟ گەر لەم جۆرە پرسیارانە لە خۆتان بکەن دەبینن کە گومانەکان و خودەکەی ئێوە وردە وردە لەناو دەچێت. ساتیاگراها بۆ تاک و بە تاکی کۆمەڵگا واتە جیاوازی هەیە و گاندیش ئەم دەستەواژەی لە واتایەکی بەرفرەواندا دەخستە کار. گەر ساتیاگراها بەسەر دانەرەکانیدا دابەش بکەین بۆمان ڕوون دەبێتەوە کە ئەو نە بزووتنەوەیەکە بۆ وەدەستهێنانی سەربەخۆیی و نە پەیڕەوێکە بۆ چاڵاکیە سیاسیەکان، هەرچەندە لە چەندین شوێنی جیاوازدا هەردوو واتایەکی هەیە، ساتیاگراها بە زمانی ساکار هێز، ناخ، ڕۆحە، سەرچاوەیەکی بەهێز و کارانەی وزەی کە هەمووان هەیانە، بەڵام ژمارەیەکی کەم لە بوونی ئاگادارن، گاندی لە ساڵی 1908 دا کاتێ کە لە ئەفریقیای باشوور دەژیا دەستەواژەی ساتیاگراهای بە هۆشیارییەوە دانا. ئەم دەستەواژەیە لە هزری گاندیدا بە رێکی بە واتای وزە بوو. دەیویست لە بۆ پێناسە و باس لێوەکردنی چەند دەستەواژەیەکی ورد بدۆزێتەوە. مەبەستی ئەو، جیاکردنەوەی ئەم دەستەواژەیە بوو لە دەستەواژەی بەرگری نەرێنی. گاندی لە ڕاپۆرتێکیدا لەمەڕ جەنگەکانی ئەفریقیای باشوور وەها پێناسەی ساتیاگراها دەکات، حەقیقەت، ساتیا، تەواوکەرەکەی بریتییە لە عەشق و پایەداری گراها، عەشق پێکی دەهێنێ، کەواتە دەتواندرێت بە واتای وزە دابنرێت. لەم ڕوانگەیەوە من بزووتنەوەی گەلی هندستانم ناونا ساتیاگراها. ئەو وزەیەی کە بە لێکدانی حەقیقەت و عەشق یاخود نەبوونی توندوتیژی لەدایک دەبێ. ساتیاگراها وشەیەکی ڕوونە و بە ڕوونی کڕۆکی ئەندێشەی گاندی نمایش دەکات. ئەم هێزە لە بەرەبەرەکانی گاندیدا لە ئەفریقیای باشوور لە کۆتایی سەدەی نۆزدەی سەرەتاکانی سەدەی 20 هەروەها لە خەبات لە خەباتی بەرامبەر بە دەسهەڵاتی ئینگلیز بە درێژایی جەنگی جیهانی دووەم. کەواتە بواری کردینەوە. بە درێژایی ئەو سەردەمە ساتیاگراها لە چەندین فۆڕمی جیاوازدا دەرکەوت. لەوانە ڕێپێوان، مانگرتن، ڕۆژوو، ئابلوقە و هەرەوەزی نەکردن، بەڵام هێشتا لە چاوی گاندیدا وەک هێزێک یا وزەیەک مایەوە. ئەو هێزی کە ئەنجامی پەیوەندی نێوان هەوڵدان بۆ گەڕان لە دوای حەقیقەت لە لایەک و پابەندبوونێکی بێ چەند و چۆن بەرامبەر بە نەبوونی توندوتیژی بۆ لایەکی دیکەوە هاتە کایەوە. واتای دروستی وشەی ساتیا، حەقیقەت ئەمەیە، ئەو شتەی کە هەیە، واتە ئەو شتەی کە هەرگیز ناگۆڕێت و هەمیشە و بەردەوام لە هەموو بارودۆخێکدا دەمێنێ. بەلای گاندییەوە یەکسان بوو بە خودا، تا ئەو جێگایەی کە بێ پەردە دەیگوت حەقیقەت خودایە، بەڵام خێرا دوای ئەوە دەیگوت تەنها خودا ئاگاداری حەقیقەت، حەقیقەتی ڕەهایە و ئێمە تەنها توانای گەڕان و بەدواداچوونی حەقیقەتی ڕێژەییمان هەیە. لەگەڵ ئەمەشدا لەسەر بنەمای بیروبڕواکانی گاندی، ئەگەر بە پاکی بەدەر لە هەر بەرژەوەندییەک گەڕان بەدوای حەقیقەتدا بکەین، پیشەی خۆمان هەرگیز زیانمان پێ ناکەوێ. ئەو شتەی کە لە چاوی کەسێکدا حەقیقەتە، زۆر جار لە چاوی کەسێکی دیکە وا نییە. بەڵام ئەو کەسەی کە بەدوایدا دەگەڕێ، نابێ لەم بارەیەوە نیگەران بێت. گەر هەوڵی ڕاستگۆیانە لە ئارادا بێت، بۆی ڕوون دەبێتەوە کە ئەو شتەی وەک چەند حەقیقەتێکی جیاواز خۆی نیشان داوە، وەک گەڵاکانی درەخت وایە کە تەنها لە ڕوخساردا لێک جیاوازن. حەقیقەت ناوی دروستی خودایە، کەواتە نەک هەر گرفتی لەوەدا نییە کە هەر کەسێ لە ژێر ڕووناکی دیدی خۆیەوە بگەڕێ بە دوای حەقیقەتدا، بەڵکو وەها کارێ ئەرکی سەرشانیەتی، بەم شێوەیە ئەگەر لە ڕێگەی گەڕان بە دوای حەقیقەتدا هەڵەیەکی لێ بوەشێتەوە، هەڵەکە خۆبەخۆ چارەسەر دەبێت و ڕێگای ڕاست دەگرێتە بەر. چونکە گەڕان بە دوای حەقیقەت پێویستی بە تاپاسیا خۆڕاگری ئیرادەیی سەختی و ئازارە. هەندێ جار تا سەر ئاستی مردن، تەنانەت هێمایەکی بچووکیش لە خۆویستی جێگای نابێتەوە تیایدا. لە وەها گەڕانێکی بێ دوودڵیدا و ونبوون یا بە گومانبوون لە ڕێگادا زۆر ناخایەنێ. پێناسەی فەرهەنگی گراها بریتییە لە جەختکردنەوەی خواستێکی سەرسەختانە و سەرسەختی. بێگومان گاندی دەستەواژەی ساتیاگراهای بەو پەڕی وردبینی و گومانێکی زۆرەوە هەڵبژاردبوو. ئەم دەستەواژەیە بۆ ئەو بە واتای پابەندییەکی قوڕس و سەرسەختانە بوو لە ژێر کاریگەری هەر هەڵومەرجێکدا. ساتیاگراها لە ڕوانگەی ئەوەوە ئیرادەیەکی مەحکووم بوو کە لە ڕێگەی گەڕان و بەدواداچووندا دەخرێتە کار. ئەو ئیرادەیە وزە دەبەخشێت، ئەو بەدواداچوون و گەڕان. بەڵام حەقیقەتی پەتی بەس نییە. گاندی ئاگاداری خۆی و مرۆڤ بوو. دەیزانی کە حەقیقەت بە تەنها دەتوانێت ببێتە ڕەگەزێکی ناڕەوشتیانە. ئەو دەیگوت لەم کاتەدا هەر یەک لە ئێمە بە بێ پەنا بردنە بەر کەمترین خۆگرتنەوەی کەسی، بانگێشەکاری ڕێبواری ڕێگای حەقیقەتین و هەر بەم هۆیەوە کە لە جیهانی ئاڵۆزی ئێستاماندا تا ئەم ڕادەیە ناڕاستی و تاریکیە دەبیندرێت، ئەو هۆکارە کە دەتوانێت گەڕان بەدوای حەقیقەتدا بکات ناپاک یا ناڕەوشتانە هەستی خۆویستی مرۆڤە. ئەو دەرمانەی کە گاندی دەینوێنێ کەمکردنەوەی سیستیماتیکیانەی خودسەنتەرییە، هەمان ئەو شتەیە کە ئەو لەژێر ناونیشانی یاسای ساکاری خۆتان تا نزمترین ئاست دابەزێنن دەری دەبرێ ئەم کەمبوونەوەیەی خواستە تایبەتیەکان هەمان ئەو یاسایانەی سەرەوەیە کە ئەو باسی دەکات و بەبێ ئەو گەڕان بەدوای حەقیقەت دەتوانێ ببێتە هۆی خۆبەڕاستزانین و خۆ بەگەورەبینین و تەنانەت ستەمکاریش. قۆناغێک دادێ کە تاک بەرنگاری لێکراو و کاریگەری کردەوەکانی خێرا و گشتگیر دەبێت. ئەم بارە کاتێ بەدیار دەکەوێت کە تاک خۆی تا سەر نزمی ئاست دابەزێندبێ، خۆویستی ڕێگەی بەردەوام دەربازکردنی وزەی دەروونی مەزنی ساتیاگراها دەگرێت و پاککردنەوەی ئەو ڕێگایە دەبێتە هۆی ئازادکردنی ئەم وزەیە. دەتواندرێ ئەم هێزە لەگەڵ زەوقی هونەرمەنداندا بەراورد بکرێت. ئەوانیش هەندێ جار وەها ڕاستییەک بەسەر زاردا دێن، خۆم لەسەر ڕێگای خۆم لابرد. گاندی ناوی وزە هێزی ڕۆح لێ دەنێت و دەڵێ، ساتیاگراها هێزی ڕۆحە، نە کەم و نە زۆر. گاندی بۆ وشەی هێز چەمکە باوەکەی مەبەست نەبوو، بەڵکو مەبەستی واتای وردبینانەی وشەی هێز بوو. ئەو لەو باوەڕەدا بوو، ژیانیش ئەمەی نیشان دا کە لە ژێر کاریگەری هەرە هەڵومەرجێکدا هەر ژن و پیاوێکی خاوەن هێزێکی مەزن کە دەبێتە هۆی ئەوەی کاریگەری کردەوەکانی خێرا و گشتگیر و بەرنگاری لێ نەکراو بێت. هیچ کات بە پەنا بردنە بەر زۆر بە سەر ڕکابەرەکەیدا زاڵ نابێ، بەڵکو سەرئەنجام بە ڕازیبوونی خۆی بەرنگارییەکەی ئاوا دەتوێنێتەوە و لەناو دەبا. ناونانی ئەم هێزە لە ژێر ناونیشانی بەرنگاربوونەوەی نەرێنی، هێمای نادیاگرتنی هێزی چاڵاک و ئەرینێتی ڕێک وەک ئەوەی کە ڕووناکی ناو بنێت. نەبوونی تاریکی نیشانە دەدات کە تیشکمان بە واتای نەبوونی شتێکی دی داناوە. بەم شێوەیە خۆمان گێل کردووە لەو ڕاستیەی کە تیشک یاخود ڕووناکی بە خۆی شێوەیەکە لە هێز ئەگەر بە دروستی هەستی پێ بکەی و تێی بگەی دەتوانێ شارەکان ڕووناک بکاتەوە. ساتیاگراها دروست بەم شێوەیە لێرەشدا هێزێکی مەزنی شاراوە کە لە پشت بێ ئاگایی مرۆڤەوە وشەی لاوازەکانی زمانەوە شاردۆتەوە، بەڵام وەک گاندی دەیگوت ئەگەر بە دروستی تێیبگەین دەتوانێ سەختترین کێشەکانی مرۆڤ چارە بکات. هەر بەو جۆرەی کە تیشک لە لێزەردا کۆبێتەوە و بەهێز دەبێ، هێزی شاراوەیی نێوان ناخی مرۆڤیش بەهۆی خۆڕاگرتنەوەی تاکی خۆپارێزییەوە بەرنگاری لێنەکراو دەبێت و کاتەی کە خۆی بە نزمترین ئاست دابەزاند، هەوڵی گاندی ئەوە بوو کە بە نمایشکردنی ژیانی خۆی، مرۆڤەکان فێر بکات کە ئەگەر خود لە خواست و حەزە تایبەتیەکان دەرباز بکەن، دەبنە هۆ یاخود ئامێرێک بۆ ئاشکراکردنی ئەم هێزە و بەکارهێنانی بۆ پاککردنەوەی هەر جۆرە دژایەتی و جیاوازیەک. لەگەڵ ئەمەشدا بێ پەردە دەیگوت کە ئەم هێزە تەنها ژمارەیەکی تایبەتی لە خەڵک نین کە خاوەنی بن، بەڵکو هەموو کەسێک خاوەنی شێوە شاراوەکەیەتی. ساتیاگراها هێزێکە کە جگە لە کۆمەڵگا یەک بەیەکی تاکەکانیش خاوەنین و هەیانە، هەم لە کێشە تایبەتەکان و هەم لە کێشە سیاسیەکان دەتواندرێ پەنا وەبەر ببردرێت. هەر ئەمەیە کە دەتواندرێ لە کێشە جیهانییەکاندا بەکار بهێندرێ و هێمای هەمیشەیی بوون و شکەست نەهێنانیەتی بۆ کەڵک وەرگرتن لە ساتیاگراها، هیچ جیاوازییەک لە نێوان ژن و پیاو و منداڵدا نییە. ئەهیمسا، لە ڕوانگەی گاندییەوە ئەهیسما یا ناتوندوتیژی بە شکۆترین جلێوی حەقیقەت بە دەربڕینێکی وردتر ڕێگەیەک کە کۆتاییەکەی حەقیقەت بوو. ئەهیسما و حەقیقەت وا بەیەکەوە چوون کە پراکتیکانە ناتواندرێت لێک جیا بکرێنەوە، ڕێک وەک دوو ڕووی یەک سکە. یا تەنانەت وەک تەنێکی بازنەیی کە هیچ هێما و نیشانەیەکی لەسەر هەڵنەقوڵابێت و ناتواندرێت بوترێت کە کام لا ڕوویەتی و کام لا پشتیەتی. بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا ئەهیسما هۆکارە و حەقیقەت ئامانجە. ئەهیسما بونیادی سەرەتایی و پایەی ڕاگری ساتیاگراهایە. بچووکترین بەشێ کە ساتیاگراها پێیەوە پابەندە، دوایین سەنگی مەحەکێکە کە دەتواندرێ بەهای ساتیاگراهای پێ بپیوی. لە نێو چیڕۆکە کۆنە زانستیەکانی هندستاندا چیڕۆکێک هەیە دەربارەی ڕاهیبێکی پیری هندۆس کە لە قەراغی ڕووبارێکدا بە بێدەنگی دانیشتبوو مانترامی خۆی دەوتەوە لەسەر درەختێک کە لە نزیکیەوە دووپشکێ دەڕۆی لەناکاو لەسەر جڵەدارەکەوە کەوتە ناو ڕووبارەکە، هەر هێندە کە ڕاهیبەکە دانەویەوە و دووپشکەکەی دەرهێنا کە لە ئاوەکەدا پەلەقاژی دەکرد، دووپشکەکە گەستی، ڕاهیبەکە گرنگی پێ نەدا و دەستی کرد بە وتنەوەی ماترامەکەی خۆی. پاش کەمێ دووپشکەکە دیسان کەوتەوە ناو ڕووبارەکە و دیسان ڕاهیبەکە وەک جاری پێشوو لە ئاوەکە دەری هێنا و خستیە سەر چڵەدارێک و دیسانەوە دووپشکەکە گەستی، ئەم دیمەنە چەندین جار دووبارە بوویەوە، هەر جارێک کە ڕاهیبەکە دووپشکەکەی دەرباز دەکرد هەستی بەوە دەکرد کە دووپشکەکە دەستی دەگەزێ، لەم کاتەدا گوندنشینێکی بێ ئاگا لە چۆنیەتی بیرکردنەوە و شێوازی ژیانی پیاوە ئاینە پیرۆزەکان کە بۆ ئاوبردن هاتبوو لە کەنار ڕووبارەکە، بە دیتنی ڕووداوەکە کۆنتڕۆڵی خۆی لە دەست دا و بە کەمێ تووڕەیەوە وتی، سوڕام جی، من بینیم کە بەڕێزتان چەند جار ئەو دووپشکە بێ ئاقڵەتان دەرباز کرد، بەڵام هەموو جارێ بەڕێزتانی گەست. بۆچی واز لەو گیاندارە ڕسوایە ناهێنی؟ ڕاهیبەکە وەڵامی دایەوە، برا خۆ ئەم گیانەوەرە بە دەستی خۆی نییە، گەستن سروشتییەتی. گوندنشینەکە وتی، وایە بەڵام تۆ کە ئەمە دەزانی بۆچی دەڕۆی بۆ لایە؟ ڕاهیبەکە وەڵامی دایەوە، ئای برا، خۆ منیش بەدەست خۆم نییە، من مرۆڤم، ڕزگارکردن سروشتی منە. زۆر جار ئەهیمسا بە ناتوندوتیژی وەردەگرن، بەڵام هەر وەک بینیمان واتاکەی فراوانترە لە ناتوندوتیژی، ڕیشەی دەستەواژەی ئەهیمسا بریتییە لە وشەی سانسکریتی هەن، واتای کوشتن و شێوەی هیمس تێیدا بە واتای ئارەزوومەندی کوشتنە، پشتگیری ئاش پشتگیری نەرێییە. کەواتە واتای وشە بە وشەی پەیڤی ئەهیمسا، نەبوونی حەزی کوشتنە و ئەمە لەوانە بێ سەرەکیترین بابەتێکە کە بچینە ڕەوشتەکانی ئایینەکانی هندۆس و بۆدایزم و جینیزم لەسەری ڕاوەستاون و پایەدارن لەسەری. لە کتێبی منوسمیتی کە کتێبی مەزنی ئایینی هندۆسە وەها ڕاستییەک هاتووە واتە ئەهیسما پرۆم دیهارما واتە ئەهیسما گەورەترین یاسایە. گاندیش هەر بە جەوهەری بوونی مرۆڤایەتی دادەنێ. ئەفریقیای باشوور ساڵی 1914. بەم شێوەیە لە پاش هەشت ساڵ خەبات و بەرنگاری، ڕێکەوتنێکی ئەکادمی وەدەست هێنا و ساتیاگراها بۆ دوایین جار کەوتە دۆخی هەڵواسراوی. ڕاکێشانی ڕەزامەندی هندییەکان بۆ ئەم ڕێکەوتنە کارێکی تا ئەندازەیەک سەخت بوو. کەس حەزی نەدەکرد ئەو تاسە و شەوقەی کە بلێسەی سەندبوو دامارکێتەوە. پاشان کێ دەیتوانی متمانە بە ژەنەڕال سمۆتێز بکات؟ یەکێ لە هاوڕێکانم بۆ هێنانەوە بیری کارەساتی ئابڕووبەرەکەی ساڵی 1908 وتی جارێک ژەنەڕال سمۆترێز گاڵتەی پێکردین و هەڵی خەڵەتاندین، کۆمەڵگای هندییەکانیش خستۆتە ناو مەینەت و سەختییەکی زۆرەوە، لەگەڵ هەموو ئەمانەدا بەداخەوە هێشتا وانەی گرنگی متمانەکردنی پێیە. فێربوون ئەم پیاوە جارێکی دیکە خیانەتیان لێدەکات و دیسانەوە ناچار دەبن کە بزووتنەوەی ساتیاگراهی لە سەرەتا دەست پێبکەنەوە. بەڵام ئیدی ئەو ڕۆژە کێ گوێ لە تۆ دەگرێت و وتەکانت ڕازی دەبێ؟ من خۆم دەمزانی کە لەم جۆرە بەڵگە هێنانەوانە دەخەنە ڕوو، بۆیە بە بیستنیان تووشی سەرسوڕمان نەهاتم. گرینگ نییە کە ساتیاگراهییەک چەند جار دەبینێ کە خیانەتی لێ دەکرێ. مادەم بەڵگەیەکی سەلمێندراو لە ئارادا نییە بۆ ئەوەی متمانە بە ڕکابەرەکەت نەکەی، دەبێ متمانەی پێ بکەی. خەم و شادی بۆ ساتیاگراها هیچ جیاوازییەکی نییە. کەواتە تەنها لەبەر ترسی خەم و سەختی لە ڕێگەی سەرەکی لانەدان و بێ هۆکار لە دامێنی بێ متمانەییدا ناتلێتەوە. لە لایەکی ترەوە بەو پشت ئەستوورییەی کە بە هێزی خۆی هەیەتی گرینگی بە خیانەتکارییەکانی ڕکابەرەکەی نادات و لەگەڵ بوونی خیانەت یەک لە دوای یەکەکانیش متمانەی پێدەکات. ساتیاگراها وا بیر دەکاتەوە کە بەم شێوەیە هێزەکانی ڕاستی بەهێزتر و لە سەرکەوتن نزیکتر دەکاتەوە. بوونی متمانەی هێمایی سستییە و لە ساتیاگراهادا شوێنێک بۆ لاوازی و لە ئاکامیدا بێ متمانەیی نییە. سروشتی ئاساییە کە کاتێ مەبەستمان تێکشکاندنی ڕکابەر نییە، بەڵکو ڕاکێشانی پشتگیری ئەوە، بێ متمانەییش ئیدی واتای خۆی دەدۆڕێنێ. ساتیاگراهایی لە هەوڵی خۆیدا بۆ وەدەستهێنانی پشتگیری ڕکابەر بە هەر شێوەیەک ڕەخساو لە هەوڵی هاوکاریدایە لەگەڵ ئەو بۆ دروستکردنی متمانە و ڕێزی بەرامبەر، بەم شێوەیە لە ساتیاگراهادا خاوەن گرنگییەکی چارەنووسسازە، چونکە هەر لەسەر ئەم متمانەیە کە دەزگا بنیات دەنرێ، لە کۆتاییدا هەردوولایەن تێیدا لە پێناو دۆزینەوەی چارەسەرێک بۆ جیاوازی دژایەتییەکانیاندا دادەنیشن، بەڵام ئامانجی سەرەکی ساتیاگراها تەنها ڕێگە چارە و وەدەستهێنان نییە، بەڵکو ئامانجی مەزنی بریتییە لە هێنانەکایەوەی پەیوەندییەکی نوێ لەسەر بنچینەی متمانەی بەرامبەر. کەواتە ئەو شتەی کە ساتیاگراها لە کۆتاییدا بە شوێنیدا دەگەڕێ، شتێ نییە جگە لە هاوکاری. گەرچی نەبوونی هاوکاری یەکێکە لە چەکە سەرەکییەکانی بەرهەمی جبەخانەی ساتیاگراها، بەڵام نابێت لە یادی بکەین کە هەرچۆنێک بێت تەنها هۆکارێک بۆ ڕاکێشان و هاوکاری هەمیشەیی و ڕکابەر لەگەڵ ڕاستی و دادوەری، کەواتە خۆ دوورگرتنە لە هەبوونی هەر جۆرێک پەیوەندی لەگەڵ هێزی بەرامبەر، هەرگیز ئامانجی ساتیاگراها نییە، بەڵکو ئامانجی سەرەکی گۆڕینی پاڵاوتنی ئەو پەیوەندییەیە. ئێستا پرسیار ئەمەیە کە ئەگەر ئامانجی سەرەکی هاندانی ڕکابەر بۆ ڕەزامەندبوونی لەسەر دیدگاکانی ساتیاگراها، کەواتە هەندێ شێوازی وەک یاخیبوونی مەدەنیانە و مانگرتن و هاوکاری نەکردن کەی و چۆن بەکاردێن؟ وەڵامی گاندی ئەمەیە، کاتێ کە بەڵگەهێنانەوە ڕێ بە جێگەیەک نابا، ئەم شێوازانە هەڵومەرجی خۆڕاگرتنی سەختی بۆ ساتیاگراها دروست دەکەن و ئەمە دوایین و پاکترین چەکێکە کە بەدەست ساتیاگراهاوەیە بۆ ئەوەی ڕکابەرەکەی بخاتە سەر ڕێ. ئەفریقیای باشوور ساڵی 1913. بە درێژایی ئەم ماوەیە چەند ڕۆژێکی خۆشمان لە بەندینخانەی ڤۆلۆکس ڕۆست بەسەر برد. هەموو ڕۆژێک چەندین بەندکراوی نوێ دەهاتن و هەواڵی ڕووداوەکانی دەرەوەی بەندینخانەیان بۆ دەهێناین. پیرەپیاوێکی 75 ساڵ بە ناوی هارباستین لە نێو ئەم بەندکراوە ساتیاگراهیانەدا بوو، ماوەی ڕێکەوتنەکەی هاربستن بۆ کارکردن لە کانێکدا چەند ساڵ لەمەو پێش بە کۆتا هاتبوو، ئەو لە کرێکارە مانگرتووەکانی کانەکە نەبوو. پاش گرتنی من، هندییەکان زۆر بە خرۆشتر لە جاران ئارەزووی نیازی ڕۆیشتنیان لە ناتاڵەوە بۆ ترانسۆڵ هەبوو. زۆرێک لێیان گیران و هاربستن یەکێک لەوان بوو. ڕۆژێک لە بەندینخانەدا لێم پرسی، تۆ لێرە چی دەکەی؟ خۆ من بانگەشەی بەساڵاچووانی وەک تۆم نەکردووە و کە بچن بە پیری بەندینخانەوە. هاربستن وەڵامی دایەوە، دەمتوانی چی بکەم؟ خودی تۆ، هاوسەرەکەت و تەنانەت کوڕەکانیش لەبەر ئێمە چوونەتە بەندینخانە. وتم، بەڵام تۆ توانای سەختییەکانی بەندینخانەت نییە. من وا بە باش دەزانم کە لێرە دەرچیت، گەر دەتەوێ با کارەکانی ئازادبوونت بۆ ڕێکخەم. وتی، نا، سوپاست دەکەم، من لێرە ناڕۆم. من خۆ تەمەنی خۆمم کردووە، کەواتە چ باشتر لە بەندینخانەدا بمرم. نەمدەویست بڕیاری تۆکمەکەی لاواز بکەم. ئەگەریش بمویستبایە، توانای وەها کارێکم نەبوو، لە بەرامبەر ئەم عاقڵە نەخوێندەوارەدا سەری ڕێزم دادەنواند. پاش ماوەیەک هاربستن بە ئارەزوو خۆی گەیشت و لە پێنجی کانوونی دووەمی 1914 لە بەندینخانەی دۆربان کۆچی دوایی کرد. بیردۆزەی ساتیاگراهەی گاندی ڕاستەوخۆ لە ئەزموونەکانی ئەفریقیای باشوورەوە وەرگیرابوو. هەرچەندە لە ڕووی چینیەتییەوە ڕەهەندێکی ئایدیلیستی هەبوو، بەڵام لە کاتی بەکارهێنانیدا شیاو و پراکتیکردنی ئاستبەرزانەی بەدیار دەکەوت. خودی ئەو. لۆژیک مەنتقی کردبوو چرای ڕووناکی بەخشیە ڕێگای ژیانی. بەڵام لە هەمان کاتدا دەیزانێ کە لۆژیک دڵی مرۆڤ ناکاتە ئامانج و لەو ڕوانگەیەشەوە کە ساتیاگراها ئامانجێکی جگە لە گۆڕینی ڕکابەرەکەی نییە، دەبێت لە کۆتاییدا ڕێ بە دڵی ببات، لەگەڵ ئەمانەشدا لە سەرەتای هێز و لۆژیکی ڕکابەرەکانی بە نیشان دەگرتەوە. بە درێژایی خەباتی گاندی لیستێکی دوور و درێژی لە داواکارییەکان و سکاڵانامەکان، سکاڵاکان بیرخەرەوە و کۆنفڕانس و بڕوانامەکان ئامادەیە و دیارە. شێوازی باو یەکەم هەنگاوە کە لە خەباتی ساتیاگراهادا دەهاوێژرێت. بەڵام نەریتەکان و یاسا و حەزە تایبەتیەکان زۆر جار ڕێ بە لۆژیک دەگرن. یا وەک ئەوەی کە لە زۆرێک لە جیاوازیەکانیدا بەدیار دەکەوێ، ئەو شتەی کە لە ڕوانگەی لایەنێکەوە حەقیقەتە، لە ڕوانگەی لایەنی بەرامبەرەوە بەشێکی ناحەقیقەت بەدیار دەکەوێت. وەها بنبەستێک بە گشتی نیشانەی گەیشتنە لوتکەی تێهەڵچوونەکانە. لە سەرەتای هەنگاوەکانی بەکارهێنانی ساتیاگراها بۆم دەرکەوت کە گەڕان بەدوای حەقیقەتدا و بە بەکارهێنانی توندوتیژی لە بەرامبەر ڕکابەردا شتێکی نایاب و نەگونجاوە. لەم ڕێگەیەدا دەبێ بە دڵفراوانی و هەستی هاودەردی لە هەڵە و تاوانی و گێلی بدەینەوە. چونکە ئەو شتەی لە چاوی یەکێکدا حەقیقەتە، بۆی هەیە لە دیدی یەکێکی دیدا بە ناڕاست بەدەرکەوێ. دڵفراوانی لێبوردەیی شتێ نییە جگە لە خۆڕاگری و خۆبەخشیانەی بەردەم سەختی و مەینەت. کەواتە ساتیاگراها بە واتای خستنە سەر تەختی حەقیقەتە، نەک بەکارهێنان و سەپاندنی مەینەت بەسەر ڕکابەردا. بەڵکو سەپاندنی سەختی و مەینەت بەسەر خودی خۆتدا، کاتێک کە گشت هەوڵەکان دەخرێنە گەڕ، بەڵام لەبەر هەر هۆکارێک هیچ گۆڕانکارییەک بەسەر ڕکابەردا نایەتن. ئاسایی دەتواندرێ یەکێ لەم دوو ڕێگەچارەیە هەڵبژێردرێ، یان شێواز بۆ داگیرکردنی دڵی وی بیدۆزیتەوە، یان ناچار بکرێت پاشگەز بێتەوە لە بانگەشەکانی شێوازی باو. هەڵبژاردنی ڕێگەچارەی دووەم و دەست درێژکردن بۆ توندوتیژی، بەڵام ساتیاگراها بەرگی ڕکابەرییەکە بە تەحەمولکردنی ڕەنج و خۆپارێزی لە بەکارهێنانی زۆر بەرامبەر بە ڕکابەرەکەی کەم کەم لەناو دەبات و دیدگای ئەو دەگۆڕێ. ئەفریقیای باشوور ساڵی 1906، هندستان ساڵی 1931. تا ساڵی 1906 کۆششی من تەنها بۆ جولاندن و بیرکردنەوەی خەڵکی بووە. چاکەکارێکی پڕ هەوڵ و ماندوو نەناس بووم. بەڵام کاتێک کە لە ئەفریقیای باشوور ساتەوەختی هەستیاری و چارەنووسساز هاتە پێش، بۆم دەرکەوت کە لۆژیک بە شێوەیەکی پێویست توانای کاریگەربوونی نییە. خەڵکەکەم هاتبوونە خرۆش. جێی سەرسوڕمانیش نەبوو، چونکە تەنانەت هەندێ جار تەنانەت بەخششیش چییەتی سەرسوڕمانیشی نەبوو. چونکە تەنانەت هەندێ جار بەخششیش چییەتی خۆی دەگۆڕێ، باس لە تۆڵەسەندنەوە و دەستدانە توندوتیژی بەسەر زاراوەکاندا بوو. من دەبا یەکێ لە دوو ڕێگە چارەکەم هەڵبژاردایە، پشتگیریکردن لە توندوتیژی یاخود دۆزینەوەی شێوازێکی تر بۆ ڕووبەڕووبوونەوەی قەیرانەکە و دامەرکاندنەوەی. لەم نێوەندەدا بە هزرمدا هات کە دەتواندرێ لە ملدانەبەر یاسا و سوکایەتی پێکەرەکانی خۆت دەرباز بکەیت و گەر دەسهەڵاتداران چارەسەر بە خستنە بەندینخانەی ئێمە دەبینن، خۆشبەختانە بڕۆینە بەندینخانە. بەم شێوەیە شێوازێکی هاوتا لەگەڵ جەنگ بەڵام پشت ئەستوور بە کار و ڕەوشت و پێ خستنە نێو پانتایی بوونەوە. لەو کاتە بەردەوام ئەم بڕوایە ڕۆژ لە دوای ڕۆژ لە مندا پەرە دەسێنێ کە ناتواندرێ مافە چارەنووسسازەکانی خەڵکی تەنها لە ڕێگەی نیشانگرتنی لۆژیک وەدەست بێنێ، بەڵکو بەهاکەی خۆڕاگرتنی خۆبەخشانەی سەختییە، یاسا مرۆڤایەتی خۆڕاگرییە لە بەردەم سەختیدا. جەنگ یاسای ئاژەڵەکانی دارستانە، بەڵام بۆ گۆڕانکاری هێنان بەسەر ڕکابەردا و کردنەوەی گوێی بە بانگی لۆژیک، خۆڕاگرتن لە بەردەم سەختیدا زۆر زۆر کاریگەرترە لە یاسای جەنگەڵ. ئەو ئامانجە گرنگیەی کە پێی گەیشتووم ئەمەیە کە ئەگەر نیازی ئەنجامدانی کارێکی بەڕاستی گرینگتان هەیە، نابێ تەنها بە قایلکردنی لۆژیک واز بهێنن، بەڵکو دەبێ ڕێ بە نێو دڵەکانیش بەرن. پەنابردنە بەر لۆژیک پتر کار لە مێشک دەکات، بەڵام چوونە نێو دڵەکان تەنها بە خۆڕاگری لە بەردەم سەختی نەبێ نایەتە دی. ئەمە سەختی ڕەنجە کە هاودڵی دەروونی لە مرۆڤەکاندا هەڵدەگیرسێنێ. بەم شێوەیە بوو کە خۆڕاگری خۆبەخشانە لە بەردەم سەختیدا کە دوایین چەکە بۆ چوونە نێو دڵی مرۆڤەکان، بووە هێمای دروشمی بزووتنەوەی ساتیاگراها. شێوازەکانی یاخیبوونی مەدەنی، مانگرتن و نەبوونی هاوکاری، نەک بۆ خستنە ژێر گوشاری یاسادانەرانی ئەفریقیایی باشوور و پاشتر ئینگلیزی بێت، بەڵکو بۆ نەرمکردنی دڵیانە و بە بینینی مەینەتە سوێندراوەکانی سەر لایەنگرانی ساتیاگراها داڕێژرابوو. بەرهەمی خێرایی یاخیبوونی مەدەنی شتێ نەبوو جگە لە تەحەمولکردنی بەندینخانە و تاڵانکردنی ماڵ و دارایی و ئارامگری لە بەردەم لێدان و تەنانەت هەندێ جار بەرەو پیرچوونی مەرگیش. گاندی زۆر جەختی لەسەر ئەم خاڵە دەکردەوە کە ساتیاگراها و لقەکانی، واتە نەبوونی هاوکاری و بەرگری نەرێنی، شتێ نین جگە لە هەندێ ناوی نوێ بۆ یاسای سەختی کێشان. و ئەمە خاڵێکە کە زۆربەی کات پشتگوێ دەخرێت. ئەوەی ساتیاگراها بێت لە هەوڵی خۆیدا بۆ دروستکردنی متمانەی بەرامبەر، دەبێ هەمیشە ئاگادار بێ کە هیچ جۆرە ساخڵەتیەک یا ئازاردانێک بۆ ڕکابەرەکەی دروست ناکات و هەموو وزەی خۆی بخاتە گەڕ لە پێناو پاراستنی ڕێزی وی. بە سەیرکردنێکی سەرزارەکی بۆ خەباتی ساتیاگراهی گاندی، لەوانە بێت وەها بێتە بەرچاو کە ئەو تەنانەت بە بەهای بە قوربانیکردنی ئامانجی خۆی، ئامادەی پاشگەز بوونەوەی نییە لەم یاسا و بنچینانە، بەڵام دەبێ لە یادت بمێنێ کە هێنانەکایەی گۆڕانکارێکی هێنانەکایەی گۆڕانکارێکی سانا نییە و هەندێ جار شێوازی ساتیاگراها لە خەباتی سیاسەتدا هەندێ کات خوازیاری دەرچوونە لە سنووری دابونەریتەکان و ساتیاگراها دەزانێ کە ئەو گۆڕانکارییەی کە ئەو لە ڕکابەرەکەیدا بەدوویدا دەگەڕێتن بە ئاسانی بەدەست نایەت، بۆیە هەوڵ دەدات کە لە هەر جۆرە گرفتێک کە بۆ ڕکابەرەکەی دروست دەکاتن ئاگادار بێت و تا ئەو پەڕی توانای خۆی بۆ ئاسانکردنی ئەو گرفتانە تێبکۆشێ. ئامانجی ئەو هێرشکردنە سەر خەڵکییە ئازار پێگەیاندنیان نییە، بەڵکو گۆڕینی ئەو سیستەمەیە کە بۆتە بەربەستێ لەبەردەم گەیشتنی هەموو خەڵک و خۆشگوزەرانی و خۆشبەختی. ئەفریقیای باشوور، ناتاڵ، ساڵی 1913، کاتێ کە کرێکارە هندییەکانی دانیشتووی کەناراوە باکوورییەکان دەستیان دایە مانگرتن، نەگواستنەوەی قامیشە دروێنکراوەکان بۆ ئاشە تایبەتیەکانی زیانێکی قوڕسی بەڕووی خاوەن و زەویەکان دەکرد. بەم هۆیەوە 200 کەس لە هندیەکان تەنها بە تایبەت بۆ سەر و سامان بەخشین خستنەگەڕ، خستنەوەی گەڕی ئەم بەشەی کار گەڕانەوەی سەر کارەکانیان و کاتێ پەیوەندیان کردووە بە هاوڵاتیەکانیانەوە کە کارەکانیان بە ئەنجام گەیاندبوو، جارێکیش کاتێک کە کارمەندە هندیەکانی شارەوانی دۆربان دەستیان لە کار کێشایەوە، ئەو کەسانە بە جۆرێک کارمەند بوون لە خزمەتگوزارییە تەندروستیەکانی ناوچەی شارنشینەکاندا، یا وەک پەرستیار لە نەخۆشخانەکاندا خزمەت و چاودێری نەخۆشیەکانیان دەکرد. گەڕانەوەی سەر کارەکانیان بەو پەڕی ئارەزووەوە دەستیان بە ڕاپەڕاندنی ئەرکەکانی خۆیان کردووە، چونکە ئەگەر خزمەتگوزارییە تەندروستیەکان تووشی هەر جۆرە کەموکوڕیەک دەهات، یاخود بۆ پەرستیارکردنی نەخۆشیەکان و پەرستیار لە نەخۆشخانەکاندا نەدەما، نەخۆشی لە ناو شاردا پەرەی سەند و نەخۆشەکانیش لە یارمەتی پزیشکەکان بێ بەش دەبوون. هیچ ساتیاگراهییەک خۆی لە بەردەم ڕوودانی ئەو جۆرە ئەنجامەدا ڕانەدەگرت. هەر بۆیە ئەو کارمەندانەی لەم جۆرە پیشەیان هەبوو لە مانگرتن بەخشران ساتیاگراهی لە هەر هەنگاوێکی کە هەڵی دێنێ دەبێ خۆی لە جێی ڕکابەرەکەی دابنێت. من بە چاوی خۆم بینیم کە کۆمەڵی ڕووداوی لەم جۆرە جوامێرانەی چۆن کاریگەری نادیار بەڵام بەهێزی خۆیان لە هەموو شوێنێک بەجێ دەهێشت و کەشێکی لەبار بۆ بەیەکگەیشتن و چارەسەرکردنی کێشە دەهاتە کایەوە. هەستی هاودەردی و خۆڕاگری و بەخشندەیی، بڕوا هەبوون بە ڕکابەری و هەبوونی ئامادەیی بە خۆڕاگرتن لە بەردەم سەختی، چەکە سەرەکییەکانی ساتیاگراهین. بۆ هێنانەکایەی گۆڕانکاری لە ڕکابەردا و گۆڕینی جۆرە پەیوەندی توندوتیژەکانی نێوانیان بە پەنابردنە ئەم جۆرە چەکانە، بێ متمانەیی و توندوتیژی دەگۆڕدرێن بە متمانە و ڕێزی بەرامبەر و هاوکاری. گاندی بڕوای وایە کە کاتێ کە کۆمەڵگا بگاتە ئەم ئاستە، ئەو هۆکارانە کە دەبنە هۆی دژایەتی و جیاوازی بەگژداچوونی بە خودی هۆیەکانیشەوە بە شێوەیەکی ئاشتیانە چارەسەر دەبن. چونکە ئێستاکە ئیدی ڕکابەر لە لایەکەوە بۆتە هاوپەیمانی ئێمە و ئەو ئایندە مژدەبەخشە و بەچاو دەبینێ کە تەنها بە هاوکاری بەرامبەر نەبێت و وەدەستهێنانی شتێکی ئەستەمە. ئەو ئیدی دەتوانێ هەست بەوە بکاتن کە ئەو شتەی لەبەردەم مەترسیدایە زۆر زۆر لە سوودە تایبەتیەکانی وی گرینگترە. فێر دەبێ کە چۆن دەتوانێ گرینگییەکی کەمتر بۆ سوودە تایبەتیەکانی خۆی دابنێت. ڕوانگەی ڕکابەری بە جۆرێک لەگەڵ ڕێچکەی یاخود شێوازی ساتیاگراها هاوتەریب دەبێت و ئەگەریش بڵێین خودی خۆشی دەبێتە ساتیاگراهی، زیادەڕۆییمان نەکردووە. ئەم گۆڕینی ڕێچکەییە لە ڕکابەردا ئامانجی سەرەکی ساتیاگراهایە، پەنابردنە بەر مانگرتن و ڕێپێوان لەم جۆرە چاڵاکیانە هەموو بریتین لە هەندێ ئامراز و بۆ وەدەستهێنانی ئەم مەبەستە. یەکێ لە نیشانەکانی دروستی ئەم ڕێگایە کە گرتوومانەتە بەر و زانینی ئەوەیە کە ئایا بەڕاستی پاکە لە توندوتیژی یان نا. ئەمەیە کە لە کۆتایی وەها خەباتێکدا هیچ جۆرە کینە و ڕقێک لە نێواندا نامێنێت و دوژمنان دەبنە دۆست. ئەمە ئەزموونی من بوو لەگەڵ ژەنەڕاڵ سمۆتێز لە ئەفریقیای باشوور. ئەو لە سەرەتادا بە سەختترین ڕکابەر و دژایەتیکەری من دادەنرا و ئەمڕۆکە دۆستێکی گیانی بە گیانی منە. ئامانجی ساتیاگراهی پانتاییەکی فراوانتری هەیە لەوەی بێت تەنها ڕکابەری ڕازی بکات کە ئێمە مافی خۆمانە لە یاسای ڕەگەزپەرستانە یاخود باجە نایەکسانیەکان و نابەرامبەرەکانی ناڕازی بین. لە ڕاستیدا بوونی ئەم کێشانە خۆی لە خۆیدا هێمایەکە لە نەبوونی یەکسانی یاخود ناڕاستییەکی گەورەتر کە چاکەکردنەوەیان لە ئامانجە سەرەکییەکانی ساتیاگراهایە. ڕاستیەکەی ئەمەیە کە خەباتی ساتیاگراها هەرگیز بە شێوەیەکی هەمیشە خۆی تەرخانی خەبات لە پێناو هێنانەدی مافە پێشێلکراوەکان ناکات و لەم ڕوەوە دەتواندرێ بوترێ کە بەرنامەیەکی کار و مەبەستێکی دیاریکراوی نییە. ساتیاگراها پێشتر بچووکترین بەشی شینەکراوی شێوازی خەباتەکەی خۆی واتە پابەندبوونی تەواو بە ڕاستی و ناتوندوتیژی دەربڕیوە و بانگەشەی بۆ کردووە. بەم جۆرە گەڕانەوەخوازی سازگاری و توانای هەڵگرتنی لەگەڵ هاوڕاز و نشێوەکانی خەباتی بۆ خۆی هێشتۆتەوە. ئەم تایبەتمەندیەی ساتیاگراها جۆرێ نەرمی پێبەخشیوە کە لە ئەگەری گۆڕانی هەڵومەرج و ئاشکرابوونی ڕاستەقینەیە، گۆڕانی سەنگەر دەڕەخسێنێ. گاندی ناوی ئەم تایبەتمەندیەی ناوە یاسای هەڵکشان. ئەزموون تاقیکردنەوە منی فێر کردووە کە یاسای هەڵکشان و پێشڕەوی بەردەوام لە گشت ئەو خەباتانەدا کە حەقن تا ئەندازەیەک ڕاستە، بەڵام لەمەر ساتیاگراها ئەم یاسایە یاسایەکی بنچینەیی تەواو ڕوون و ئاشکرایە. لە کاتی بەرەو پێشچوونی خەباتی ساتیاگراها هەندێ هۆی دیکەش دەست دەخەنە دەستی یەکتری. ئەو بەرهەمانەی کە دەرئەنجامین دەیکەنە چەندین ئەوەندە و بەردەوام قەوارەکەی بەرەو زیادی دەبەن. وەها ڕێک بە ڕاستی ناتواندرێت خۆتی لێ بەدوور بگری و لە بنچینە سەرەتاییەکانی ساتیاگراهایە، کە لە ساتیاگراهادا بچووکترین بەش لە هەمان کاتدا گەورەترین بەشیشە و لەبەر ئەوەی بچووکترین بەش هەرگیز کەم نابێتەوە و پاشکەشە و پاشگەزبوونەوەی لە ساتیاگراهادا شوێنی نییە و تەنها جوڵەی ڕێپێدراو و جوڵەی بەرەو پێشچوونە. تایبەتمەندی سنوورداربوونی ئامانجەکانی ساتیاگراها، ساتیاگراهی ناچار دەکات لە نەبەردەکانی خۆیدا بوەستا و بەردەوام بەدوای حەقیقەتدا بگەڕێت و تەنانەت ئەگەر لە ڕکابەرەکەی خۆشیدا بینیویەوە فێر بێت و لە نەبەردەکانی خۆیدا بەکاری بهێنێت. وەها هەستێکی ڕوونی نیشانەی هەڵگرتنی هەنگاوێکی مەزنە، چونکە تەنها بە بوونی ئامادەیی بۆ پێداچوونەوەی دیدگای خۆی دەتوانێ ڕاددەی توندی کەشی جیاواز و وشکی یەکە کەم بکاتەوە و شوێنگەیەک بێنێتە شوێنگەیەک بێنێتە کایەوە کە ماوەی بەشداری پێکردنی گشت هەوڵەکانی تێدابێتن. لە وەها کەشێکدا سەر لەبەری متمانەیەک کە بانگەشەکارییە جیاوازەکانی هەردوو لایەن لە کۆتاییدا وەک ڕاستییەکی تاقانە بەدیار دەکەون. ئەم ڕەوتە ڕووی پراکتیکی جیهانبینی ساتیاگراهایە لەسەر ئەو بنچینەیەی کە هەموو ئێمە لە بنەڕەتدا خوازیاری یەک حەقیقەتین. هەر لەم ڕوویەوە کە گاندی پێداگرتووانە دەڵێ، ئەوەی ساتیاگراهی بێت هەرگیز ماوەی ئاشبوونەوەی لەدەست نادات، بەڵام بە پاراستنی هەڵومەرجە ئابڕوومەندەکانیشیەوە. دیدگای ساتیاگراهی لەسەر بنچینەی یەکبوونی حەقیقەت لە قووڵایی دەروونی مرۆڤەوە هەڵدەقوڵێت و لەم ڕووەوە کارە و بەرنگاری لێنەکراوە، لە پڕتەوی و ڕۆشنگری ساتیاگراهادا جیاوازی و ناهەماهەنگی بێ بایەخەکان جێی خۆیان دەدەنە گەڕانێکی هیوادارانە بۆ هەماهەنگی. ئەفریقیای باشوور ترانسۆڵ ساڵی 1914 لەگەڵ ئاندریۆس چووین بۆ پرۆتۆریا. ڕێک لەو کاتەدا کە کارمەندە ئەوڕۆپییەکانی کۆمپانیای هێڵی شەمەندەفەری یۆنیۆن مانگرتنێکی بەرفراوانیان بەڕێ خستبوو و دەوڵەتیان خستبووە هەڵومەرجێکی زۆر هەستیار و نالەبار. وەک ئامۆژگارییەک بە منیان گوت کە ڕێپێوانی هندییەکان لە دژی دەوڵەت لە وەها هەڵومەرجێکی لەباردا هەڵبەت بۆ ئێمە دەست پێ بکەم. بەڵام من ڕامگەیاند کە هندییەکان ناتوانن یارمەتی مانگرتووەکانی هێڵی شەمەندەفەر بدەن، لەبەر ئەوەی مەبەستیان ئەوە نییە میری بخەنە تەنگانەوە. خەباتی ئێمە ناوەڕۆکێکی تەواو جیاوازی لەگەڵ خەباتی مانگرتوواندا هەیە و بە چەندین هاندەری دیکە بە چەندین هاندەری دیکە داڕێژراوە، تەنانەت ئەگەر بڕیاری ئەنجامدانی ڕێپێوانیشیان بدایە لە کاتێکی دیکە و پاش چارەسەرکردنی کێشەی هێڵی شەمەندەفەر ئەم کارمەندانە بە ئەنجام دەگەیەنن. ئەم بڕیارە کاریگەرییەکی قووڵی بەجێهێشت و ئاژانسی هەواڵنێری ڕۆیتەرز ئەم هەواڵەی ناردە ئینگلیز و لۆرد ئامپتڵ وەزیری وەزیری داگیرکەکان پەیامێکی پیرۆزبایی لە ئینگلیزەوە بۆ ناردین. دۆستە ئینگلیزەکانیشمان لە ئەفریقیای باشوور ستایشی ئەم بڕیارەی ئێمەیان کرد. سەرکەوتن لە ساتیاگراهادا هیچ پەیوەندییەکی بە ڕەزامەندبوون لەسەر مەرج و خواستەکانی ئێمە نییە، بەڵکو تەنها بە ڕادەی پاکیی مەبەست و پابەندبوونی بە ڕاستی و ناتوندوتیژی هەڵدەسەنگێندرێت و لە قوتابخانەی گاندیدا وەدەستهێنانی مەبەستە پاکەکان تەنها بە پەنابردنە بەر کەرستەی پاک دەبێت. لە ڕوانگەی ئەوەوە پەیوەندی هەمیشەیی نێوان مەبەست و کەرستە ڕێک وەک پەیوەندی نێوان درەخت و ناوەکەیەتی، وەک درەخت و ناوکەکەیەتی. ئەو پێداگرتووانە بە هەوادارانی بزووتنەوەی ساتیاگراها دەڵێت کە بەردەوام تەنها بیر لە هەوڵەکانی خۆیان بکەنەوە چونکە هەوڵی تەواو و کامل خودی سەرکەوتنە کە ئەگەر پاکبوونی کەرستە ئامانجیشی خۆ بە خۆ پاک دەبێت بەڵام ئەگەر ناڕاستی یان توندوتیژی کەرستەکان پیس بکات ئامانجەکەش پیس دەبێت. گاندی بە ئەزموون گەیشتبووە ئەم ئامانجانە، ناوبراو وەها دەڵێ. بەم حاڵەشەوە ئەهیمسا کەرستە و حەقیقەت و ئامانجە. تایبەتمەندیی کەرستە لە بەردەستبوونی بەردەوامیەتی، کەواتە ڕەچاوکردنی ئەهیمسا بڵندترین ئەرکی ئێمەیە و ئەگەر لە هەڵبژاردنی کەرستەی خوددا وردبین بین، درەنگ یا زوو بە مەبەستیش دەگەین. کاتێک کە لەم خاڵە بگەین، کاتێک کە لەم خاڵە بگەین، بێ چەند و چۆن سەرکەوتنی کۆتایی هی ئێمە دەبێ و نابێ کە ڕووبەڕووی هەر سەختییەک دەبینەوە و هەر شکەستێکی ڕەواڵەتیش کە یەخەمان دەگرێ، دەست لە بەدواگەڕانی ڕاستییە حەقیقەت هەڵگرین. لە خەباتە توندوتیژە ئامێزەکاندا، توندوتیژی و دوژمنکاری دوو پێویستی سەرکەوتن و وەک گرێیەک هەو دەکا و بارگەی پێشڕەوی خاو دەکاتەوە، یاخود دەیتەقێنێتەوە و ڕێچکەی خەبات بەرەو پاش دەگەڕێنێتەوە. سەرکەوتن و توانای دەستبەسەرداگرتن لە بزوتنەوەی ساتیاگراهادا هەمیشە و پایەدارە چونکە لایەنێکی شکەست خواردووی تیادا نییە. لە شێوازی ساتیاگراهای ڕاستەقینەدا دوو لایەنی هاوبەش چارەسەرکردنی کێشە و دژایەتی و دوژمنایەتی و نەبوونی بڕوا لادەبرێت. ئەو فلیمەی کە دەرچووی لەشکری دوور و درێژی ئیمپڕاتۆریەتی ئینگلیز لە خاکی هند نیشان دەدات لە ساڵی 1947 دا لە نێو هات و هاوار و دەربڕینی هەست و نەستی هندیەکاندا دەربڕی ئەم ڕاستیە هەر وەک ئارنۆڵد توینبی لەو سەردەمەدا وتویەتی گاندی تەنها هندستانی ڕزگار نەکردووە ئەو بەریتانیای گەورەشی ڕزگار کردووە. خۆشەویستان لێرەدا ماوەی بەرنامەکەم بە کۆتا هات تا سبەی شەو و بەشێکی تری کتێبی ڕێگای عەشق و چیڕۆکی گۆڕانی ڕۆحی ماهاتما گاندی بەیەک دەگەینەوە شەوێکی شاد بۆ هەموو لایەک.